نهێنیەکانی مۆساد، دەزگای هەواڵگری ئیسرائیل. نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. شمشێری ناوەکی گیدۆن، ڕافی ئیتان و کەڵکەڵەی چەکی ناوەکی، بنگۆریان و بیابانی نەقەب. دروستکردنی شاری ناوەکی دیۆنا. سەلمان شاپیرۆ و نۆمیک و هاوکاری دیمۆنا. بەدەستهێنان و دزینی پێداویستی چەکی ناوەکی. یۆرانیۆم بە ڤۆدکا. لە ڕووسیاوە کڵاوەی ناوەکی ئەدزرێ. لەیلا و ئاژانەکانی دیکە و چەک. ئیسرائیل هێزێکی ناوەکییە. گۆبەندی بێڵ کلنتن لەگەڵ مۆنیکا لیونسکی و دەست هەبوونی مۆساد. بەشی پێنجەم. ئەڵقەی دووەم. لە چاوی یۆری ساگۆی سەرۆکی پێشووی دەزگای هەواڵگریی سەربازیی ئیسرائیل مایەی نیگەرانی و هەژانێکی زۆرە. مایەی کارەساتە کە باندێکی تێرۆرستی ئەوەندە یۆرانیۆمی هەبێ شارێکی وەک تەلەبیب یان هەر شارێکی دیکەی پێ وێران بکا. ئەرکی هەموو دەزگایەکی هەواڵگرییە بەرەنگاری ئەو باندانە ببێتەوە. لە مێژ بوو دەزگای هەواڵگری ئیسرائیل ئەیزانی کە تێرۆرستان ئەتوانن بۆمبی سەرەتایی ناوەکی پەیدا بکەن. چەند ساڵێک ئەبێ خوێندکارێکی فیزیا لە ئەمریکا هەموو هەنگاوە پێویستەکانی دروستکردنی ئەو چەکەی وێنا کردبوون. نووسینە بڵاوکراوەکانی وردەکارییەکانی هەموو لایەکی بەتایبەتیش مۆسادی وروژاند. ئیدی سەرباری بڵاوبوونەوەی هەواڵی لەو جۆرە چەندان سیناریۆ دەهاتنە پێش. ئەکرێ یەک بە یەکی بەشەکانی ئەو کەلوپەلانە لەسەر پشتی کەشتی بار بکرێن و لە سنوور ئاودیو بکرێن و بگەیەنرێنە ئیسرائیل. لەوێ کۆ بکرێنەوە. چەکی ناوەکی گەر مەرجی خۆی بۆ دابین بکەی لە دووریشەوە کاری پێ ئەکرێ. ئایا حکوومەت مەحکەم لەسەر قاچەکانی خۆی وەستاوە؟ توێژەرەوەکانی مۆساد گەیشتنە دەرەنجامێک کە نابێ ددانی پێدا بنرێ. ئەو چاوەڕوانیکردنە لە مێشکی گەورە تێرۆرستانی ئەوکات خولیە خوارد. لە ساڵەکانی حەفتاشدا هەندێ لە توندڕەوەکان هەوڵی بەگیرکەوتنی بۆمبی ناوەکییان دا تا لە شوێنێک بیتەقێننەوە و نرخی سیاسی پێ وەربگرن. بەڵام ئەوان لە خودی ئەو نەتەوەیەی گرتبوویانە خۆ، دەرپەڕێندران. لە بەریەکهەڵوەشانەوەی یەکێتی شورەوی ترس و نیگەرانییەکانی مۆسادی زیندوو کردنەوە، چونکە مەیدانێکی زۆری نائارامی پەیدا ببوو. کەس لەوە مسۆگەر نەبوو کە بارودۆخەکە لە ڕووسیا چۆن بەرەو پێشەوە ئەڕوا. مۆساد ئەو کات زوو زانی ڕۆکێتی سکۆد، دەستکردی یەکێتی شورەوی بە پارە دەنێردرانە وڵاتە جیاجیاکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. زاناکانی شورەوی یارمەتی جەزائیریان دا بۆ بەدەستهێنانی دەزگایەکی ناوەکی. ڕووسیا جبەخانەیەکی قەبەی چەکە بایەڵۆژییەکانی وەک میکرۆبی نەخۆشی کوشندە هەبوو کە بێ سێودوو بە ملیۆنان خەڵکیان ئەکوشت. جا گەر وای دابنێی بەشێکی بچووکی ئەو ماددانە دەست تێرۆرستان بکەوێ چی بەسەر دێ؟ شووشەیەک لەو میکرۆبە کوشندانە بەسە بۆ لەناوبردنی خەڵکی شارێکی وەک تەلەبیب. بە ڕاستی ترسی گەورە لەوەدا بوو ڕووسیا ئامادە بێ بەشێک لە جبەخانەی ناوەکی خۆی بفرۆشێ. بە گۆرەی یۆری ساگۆی ئەو مەترسییە هی ئەوە نییە کەس پشت گوێی بخا. سایکۆڵۆژەکانی مۆساد کەوتنە خۆ بۆ لێکۆڵینەوەی باری سایکۆڵۆژیکی زانا ناوەکیە ڕووسیەکان. ئایە ئامادەن ئەو جۆرە کەل و پەلانە بدەنە کەس؟ ئایە مەبەستیشیان لە تەسلیم کردنی ئەو جۆرە کەل و پەلانە چییە؟ بێگومان لە نێویاندا هەیە کارەکە بۆ پارە بکا. تێشیاندا هەیە بیرکردنەوەی ئاڵۆز ترە و هۆی ئایدۆڵۆژی پاڵی پێوە ئەنێ ئەو کارە بکا. لیستی ئەو شوێنانەی کە ئەو کەلوپەلە مەترسیدارەی تێدایە و ئەگەری دزەکردنی هەیە بە سەرسوڕمانەوە درێژ بوو. بەڕێوەبەری گشتی ئەو کاتی مۆساد، شاباتی ژاڤید، بە مەبەستی دزەکردنە نێو کۆمەڵگەی ئەو جۆرە چالاکانە دوو کاتسای ڕەوانەی ئەوێندەرێ کردن. لەیلا یەکێ لەو کاتسایانە بوو. ئەو لە دایک و باوکێکی جوو لە بەیروت لە دایک ببوو. ئەو خانمە بەشی فیزیای لە زانستگای عیبری ئۆرشەلیم تەواو کردبوو. کاری بۆ بەشی زانستی زانیارییەکانی مۆساد ئەکرد. ئەو گەواهیدەر بوو بەسەر پەیوەندیەکانی تۆریس و تاشانکا و پلانی گواستنەوەی پارە و کەلوپەلەکانیان. لەیلا و هاوڕێکەی بەیەکەوە لەگەڵ ئاژانەکانی مۆساد لە ئەڵمان و شوێنانی دیکەش کاریان بەیەکەوە کردبوو. بەدواداگەڕان و شوێن پێهەڵگرتن لەیلای بۆ کۆڵۆمبیا نارد، لەوێشەوە بەرەو خۆرهەڵاتی ناوەڕاست. کاتساکانی دیکەش کارەکانی چاودێری خۆیان لە قاهیرە، دیمەشق و بەغدا دی. لەو هەموو شوێنانە ئاماژە و سەرەداوی نوێ دەرکەوتن. ئەوە دەرکەوت کە بۆسنیا وەک وێستگەیەک وایە بۆ ئاودیوکردنی پلۆتۆنیۆمی 239 تاکو بگاتە عێراق. ئەوەش جاری یەکەم نییە کە زەحمەتی ئەوە هەبێ دەستی ڕژێمی عێراقی پێوە ئاشکرا بێ. هەرئەوەش وایکرد تۆریس بە خۆی و جانتا بکوژەکەی لە ڕیزی گەشتکارەکان بێ سەرنجڕاکێشان بوەستێ. ئەنجا سوار بێ. بڕیاری ئاگەداربوونەوە ئەو کاتە درا کە سەرانی دەزگا نهێنیەکانی ڕووسی و ئاڵمانی هۆشداریان دا. ئەوان مەزەندەیان کرد کە پلاتۆنیۆم وا بپەسترێ و زۆر پچووک بکرێتەوە. هەردوو حکوومەتەکە ڕێگەیان دا تاکوو تۆریس بخەنە داوەوە. بیانگەیەنێتە لای ئەو لایەنە کڕیارەی ماددەکە. ئیسرائیلیان لەو پێشهاتە ئاگادار نەکردبووەوە. ئەو بەیەکەوە هاوکاریکردنە بە فەرمی لە نێو ڕووسیا و ئەڵماندا بوو، بەڵام لە پێشوودا مۆساد لە زیاتر لە یەک بارودۆخی ئاوادا بەشدار بوو، بۆیە بێدەنگ بوو، لەو کاتەی هەندێ دەزگای دیکە چالاکیەکەیان بە ناوی خۆیان هەڵدا. لەیلا لەو بەیانیەی ئابدا لە شوێنێک خۆی حەشاردابوو کە دەروازەی هەموو هۆڵەکانی لێوە دیار بوون، ئیدی زانی کە ڕۆڵی ئەو لێرەدا تەواو بوو. کاتسایەکی دیکە بە ناوی ئادلەر لە یەکێ لە هۆڵەکانی میوانخانەی ئێکسکلوزەر هوتێل لە میونشن چاوەڕێیەکرد تا تۆریس جانتاکەی تەسلیم بکا. پیاوێکی دیکەیان لە فڕۆکەخانەی میونشن چاوەڕێی گەیشتنی فڕینی ژمارە 3369 یەکرد. پۆلیسێکی دیکەیان لە پشتی تۆریسەوە جێی گرتبوو. لەو کاتەی فڕۆکەکە سێ سەعاتی گەشتی خۆی بەرەو ڕۆژاوا ئەفڕی، لە لایەکی دیکە لە ناوەڕاستەوە لە تەنیشت تۆریس ڤیکتۆر سیدرۆنکۆ جێگری وەزیری وزەی ناوەکی ڕووسی دانیشتبوو. ئەویش بەرپرسیار بوو لە پاراستنی جبەخانەی کەرەستە ناوەکییەکان. ڕووسیا 130 تەن یۆرانیۆمی پیتێنراوی هەبوو. ئەو بڕە بەشی 16,000 بۆمبی ناوەکییە کرد کە هەریەکەیان دوو جار هێزی کاولکاری بەقەد بۆمبەکەی سەر هێرۆشیمای هەبوو. سیدۆرنیکۆ هەندێ ڕاپۆرتی ورووژێنەری لەبەر دەستدا بوون لەمەڕ نەبوونی کۆنترۆڵێکی توند و ورە نەمانی کارمەندانی سەدان مەڵبەندی توێژینەوەی توانا ناوەکییەکان. مانگێک پێشتر کرێکارێکیان گرتبوو بە خۆی و جانتاکەیەوە پڕ بوو لە تۆپە یۆرانیۆم. کرێکارێکی دیکەی ئێشکگری کارگەیەکی ناوەکی لە مینسک پێنج کیلۆگرام یۆرانۆمیان بردە ماڵ و شاردیانەوە. ئەو دزیانەش لەو کاتەوە دەرکەوتن کە یەکێکیان کیلۆیەک لە مادەکەی بە 20 بوتڵ ڤۆدکا فرۆشتبوو. ئێستاش جێگری وەزیر بۆیە ئەچێتە ئەڵمان تا ڕاوێژکارەکەی هێلمۆت کۆڵ و حکوومەتەکەی دڵنیا بکاتەوە چیدی لەو جۆرە کارانە ڕوونادەنەوە. ئاخر پێشتر ئەڵمان گەفی سزای ئابووری لێکردبوو. لە کاتی خۆی شەش و چارەکێک فڕینی ژمارە 3369 لە شەقامی فرانس یوسفی فڕۆکەخانەکەوە بۆ تەرمیناڵی سی ڕۆیشت. یەکەمین کەس فڕۆکەکەی جێهێشت سیدرۆنیکۆی جەنابی جێگری وەزیر بوو. ئەو سواری ئۆتۆمبێلێک کرا کە پێشوەخت ئامادە کرابوو. برایە شوێنێکی چاودێری چڕ لە باڵەخانەکە. لەوێ پێی گوترا کە تاشانکا لە مۆسکۆ گیراوە. پاشان یاغر یاغر تۆریس بەرەو هۆڵی گەیشتن هات. پۆلیسە پڕچەکەکان ئەویان سەرسام نەکرد، چونکە لە دوای تەقاندنەوەی نێردەی ئۆڵۆمپی ئیسرائیل، پۆلیس بەو شێوە لە فڕۆکەخانەکان ئەبینران. تۆریس زەنگی بۆ میوانخانەی ئێکسکلوزەر لێدا. لەوێشەوە پەیوەندیەکەی بە ژووری ژمارە 23 بەسترایەوە. لەوێ کابرایەکی ئیسپانی بە ناوی خافیەر ئاراتابێل کە پاسپۆرتەکەی پیشەسازوانی نیشانەدا، چاوەڕێی تۆریسی ئەکرد. لە ڕاستیشدا ئەو کەسی نێوانکاری گواستنەوەی یۆرانیۆمەکە بوو. ئەویش لە لای خۆیەوە زەنگی بۆ کەسێک لێدا کە هەر ئەوەندەیەزانی ناوی جولیۆ. ئۆیە. پۆلیسی دژە جاسوسی ئەڵمانی گوێی لە تەلەفۆنەکان هەڵخستبوو. لەو کاتەی تۆریس بەرەو ڕێڕەوی جانتا هەڵگرەکان چوو هەڵی بگرێ، لە نووسینگەی هۆڵی گەیشتن لەلایەن بەرپرسی پشکنەران وۆڵفگانگ ستۆپهەیسس، پۆلیسی شارەوانی میونشن و سەرۆکی ئەفسەرانی هەواڵگری ناوچەکە بە وردی چاودێری ئەکرا. تۆریس بێ ئەوەی هیچ ئاشکرا بکا دەستی دایە جانتاکەی، بەرەو ڕێڕەوی دەرچوون ڕۆیشت. ئیب و مۆرت بە دوایدا چوون، لەوە زیاتر نەیانەتوانی هیچ بکەن. ئەوان لێرە هیچ دەسەڵاتێکی گرتنیان نەبوو. ستۆفاسیۆس لە نووسینگەکەی هاتە دەرەوە، ئەمەش نیشانەی دەستبەکاربوون بوون. لە ماوەی چەند چرکەیەکدا ئابڵوقەی تۆریس درا و بردرا، جانتاکەش ڕەوانەی ژوورێکی دیکە کرا. لەوێ یەکێ بە دەستەوانەی سپی و بەرگی بەرگریدارەوە بە هاوکاری دوو پسپۆڕی تەقینەوەی یۆرانیۆم چاوەڕێیان ئەکرد. ئەوان کورسییەکی وێنەگریان بۆ جانتاکە دانا تاکو بزانن بۆمبی لێبەستراوی پێوەیە یان نا. بۆیان دەرکەوت بۆمبی لێ نەبەستراوە. ئاماژەی کورسییەکە خێراتر لە ئاسایی خۆی لێنەدا. ئەوسا جانتاکەیان کردەوە. لە ناو جانتاکە و لە پاکێتی پلاستیکدا بلۆکی پلۆتۆنیۆمی 239 ی تێدابوو. ئەوان پاکەتەکەیان لە ناو جانتاکە دەرهێنا و خستیانە سندووقێکی تایبەتی بە دژە بۆمب. خستیانە ئۆتۆمبێلێکی قەڵغاندار، ئەویش ماددەکەی بەرەو مەڵبەندی وزەی ناوەکی ئەڵمان برد. هەر لەوێ ئاراتیب لە میوانخانەکەدا گیرا، بەڵام کەسی سێهەم بە ناوی جولیۆ ئۆ نەگیرا و بەرەو هەنگاریا تێیتەقاند. پۆلیسی هەنگاریاش گوتی ئێمە بەدوایدا ئەگەڕێین. لە میونشن کەس باوەڕی بەو قسەیە نەکرد، چونکە هەنگاریا بە دەروازە وێستگەی ڕۆژئاوا لەسەر تاوانبارانی ڕووسیا ناسرابوو. پیاوەکانی مۆساد ڕاپۆرتی خۆیان بۆ مۆساد لەسەر ڕەوتی پێشهاتەکە نووسی. بەڕێوەبەری گشتی شاباتی شاڤێت ئەو دەرەنجامەی بە سەرکەوتنێک لە نێو دەریایەک زۆرانبازی دژی تێرۆرزمە ناوەکییەکان لێکەدایەوە. هەر ئەو نەبوو بە تەنها ئەو پرسەی لە خۆی ئەکرد. تۆ بڵێی چەند هەگبەی دیکەی وا ڕۆیشتبن و ئاشکرا نەکرابن. چەندی ئەوێ تا ئەو گەفەی تیرۆری ناوەکی ببێتە ڕاستی. هەر تەنها کیلۆمەترێک دوور لەو شوێنەی شاڤیت بە قووڵی لە مەسەلەکەی ئەکۆڵیەوە، ڕاڤی ئیتان ئەو پیاوەی لە پشت ئەو پرسە بوو، بە گۆرەی سی ئای ئەی و ئێف بی ئای کە دزی لە یۆرانیۆمی پیتێنراو لە کۆمپانیای نۆمیک لە ئاپۆلۆ کراوە، کاتی پشووی خۆی بە هەڵکۆڵینی پەیکەر لە ئاسن و برۆنز بەسەرەبرد. بە ڕواڵەت ئەو لەگەڵ جیهاندا ئاشت بۆتەوە. بەڵام یادەوەرییەکانی لەگەڵ چالاکی پۆلارد و نۆمیک لێڵاوی ببوون. پاش ناچار کردنیش گوتی من هیچم لەبارەی ئەو دۆزانەوە لەبیر نییە. لاکام بە فەرمی هەڵگیرا و نەما. ڕاڤی وا وەسفی کاری ئێستای کرد کە وەک جاری جارانە. ئەو بەڕێوەبەری کەشتیوانییەکی بچووکە لە هاڤانا. بەڵام ئەو ئارەزووی لە کۆمپانیایەکە کە بەهۆیەوە ماددە لەناوبەرەکان بۆ کشتوکاڵ و باخچەوانی بەرهەم بهێنێ. ئەو پێی لەوە نا کە پەیوەندییەکی باشی لەگەڵ فیدڵ کاسترۆدا هەیە. وەک ئەو گوتەنی، ئەمریکییەکان بەو پەیوەندییە خۆشحاڵ نین. ئەو گوتی، من جۆم لێی نییە و باکیشم پێ نییە، بەتایبەتی گەر بیانەوێ پرسیارگەلێکیان لەمەڕ پۆڵارد و سەردانەکەم بۆ نۆمیک لە ئەپۆڵۆ لێ بپرسن. لە پڕێکەوە لە ئەپریلی 1997 دا ناوی ڕاڤی ئیتان بەهۆی پابەند بوونی بە ئاشکرا بوونی پیاوێکی مۆساد لە لایەن ئێف بی ئای لە واشنتۆنەوە لە ژێر نازناوی مێگا دەرکەوتەوە. سەرچاوەیەکی باوەڕپێکراوی مۆساد بۆ ئیتانی باس کردبوو کە ئێف بی ئای لێکۆڵینەوە لەسەر ئەوە ئەکا ئاخۆ مێگا بوو ڕێنمایی پۆلاردی ئەکرد؟ ڕەنگبێ مێگا ئەو سەرچاوەیە بێ کە کەلوپەلە زۆر نهێنیەکانی پۆلارد لە ڕێیەوە بەرەو ئیسرائیل ڕۆیشتن. لە ژێر فشاردا پۆلارد لە زیندان دانی بەوەدا نا بەهۆی کلیلە کۆدەکەی ئەویش نەئەتوانرا دەست بەسەر هەندێ دۆکیۆمێنت ڕابگا کە پیاوی مۆساد یوسف داوای لێئەکرد ئێف بی ئای. ئەیزانی ئەو جۆرە بەڵگەنامانە کلیلە کۆدەیەکی تایبەتیان هەیە تەنها لای ئەویش هەیە. کە ئەیەوێ بیبینێ. ئەو کۆدانەش زوو بە زوو ئەگۆڕدران. هەندێ جاریش هەموو ڕۆژێک ئەگۆڕدران. بەڵام لەگەڵ ئەوەشدا یوسف لە ماوەی سەعاتێکدا ئەیزانی چ جۆرە کۆدێک بداتە پۆڵارد بۆ دەرهێنانی بەڵگەنامەکان. ئایە مێگا ئەو سەرچاوەیە بوو؟ ئایە ئەو ئەو دووەم جاسوسەی ئیسرائیلیە بووە لە واشنتۆن دەمێکە ئێف بی ئای بەدوایدا ئەگەڕێ؟ ئایە تا چەند ئەو کەسە لە ڕاڤی ئیتانەوە نزیک بووە؟ ئەو جۆرە پرسە مەترسیدارانە لە واشنتۆندا ئەکران، پرسەکانیش هی ئەوە بوون نێوانی واشنتۆن و تەلەبیب زیاندار بکەن. دوای ئەوەی ئێف بی ئای دەمامکی لەسەر ئەوە هەڵدایەوە کە ئیتان لە پشت پۆلاردەوەیە، ئیدی ئیتان تێگەیشت کە کاتی ئەو بە تەواوی لەگەڵ دەزگای هەواڵگری ئیسرائیل تەواو بووە. ئەویش دڵخۆشی خۆی بەوە ئەدایەوە کە دوا ڕۆژەکانی ژیانی وا کۆتایی پێ دێن کە بە سەرچڵییەکانیەوە نەسووتێن وەک سووتێنەری لەحیمی کۆگاکەی لە ماڵەوە. ئەو لە خۆیەوە زانی پێشهاتەکانی واشنتن مەترسی ئەنوێنن. بەڵام نە وەک مەترسی تەنها بۆ سەر خۆی، چونکە ڕەنگبێ هەمیشە ئەو دەرفەتە هەبێ کە سیا تیپێک بنێرێتە کوبا و بیڕفێنن. بەڵام دوای ئەوە چی ئەبێ؟ ئەوە کەس پێشبینی نەئەکرد. دەمامک هەڵدانەوە لەسەر مێگا زۆر وروژێنەر و مەترسیش ئەبێ لەسەر سەرانی دەزگا نهێنیەکانی ئیسرائیل. بەتایبەتیش هیشریتین ڤادات ڕاشی، کۆمیتەی سەرانی دەزگاکان، چونکە سەرەک وەزیران ئەرکی ڕێکخستنی بوارەکانی جاسوسی و دژە جاسوسی لە ناوەوە و دەرەوەی وڵاتی پێ سپاردبوون. تەنانەت ئەوانیش مێگا و کارەکانیان نەئەناسی، تەنها شتێکیان پێ گوترابێ ئەوە بوو کە مێگا پۆستێکی باڵای لە حکوومەتی کلنتندا هەیە. بەڵام ئەوە زۆر بە نهێنی مایەوە. ئایە ئەوە لە حکوومەتی سەرۆک بوشەوە بە میرات بۆ حکوومەتی کلنتن ماوەتەوە؟ بە تەنها بەڕێوەبەری گشتیی مۆسادی سەرکار مێمۆنا، مێمۆنا بە عیبری ناونیشانی بەڕێوەبەری گشتیی مۆسادە، هەر ئەو ئەیزانی. ئاخۆ مێگا لە کەیەوە دەستبەکار بووە؟ ئەندامانی کۆمیتەکە زانیان کە دەستەی دژە تیرۆری ئێف بی ئای گەیشتۆتە ئەو دەرەنجامە، کەموکورتییان سەبارەت بە نەکردنی کارێک دژ بە مۆساد ئەگەڕێتەوە بۆ فشاری لوبی جوولەکە لەسەر واشنتۆن. حکومەتە یەک بەدوای یەکەکانی واشنتۆنیش نایەنەوێ ڕووبەڕووی ئیسرائیل ببنەوە. ئەو لۆبییە داوای لێئەکرێ ئەمجارەیان ئەو ئاگرە لەوەتەی دەمامک لەسەر مێگا لەلایەن ئێف بی ئای هەڵدراوەتەوە بیکوژێنێتەوە. لە 16 ی فێبروەری ساڵی 1997 دا نووسینگەی ئاسایشی نەتەوەیی، ناسا، کۆنووسێکی دایە ئێف بی ئای کە قسەی تەلەفۆنی ئەو ئێوارەیەی نێوان پیاوێکی مۆساد و باڵوێزخانەکەیانی تێدا بوو. بە دڵنیاییەوە ئەو دۆڤە کە گەورە بەرپرسێکە لە تەلەبیب تا ئێستا ناوەکەی نەهاتووە. دۆڤ ڕاوێژی ویست. ئەیویست بزانێ ئایە ئەکرێ مێگا ڕابسپێردرێ دانەیەکی کۆپی کراوی نامەی وارن کریستۆفەری وەزیری دەرەوەی ئەو کاتی ئەمریکا بۆ یاسر عەرەفاتی سەرۆکی ڕێکخراوی ڕزگاریخوازی فەلەستین بۆ بنێرێ، نامەکە چەندان بڕگەی گەرەنتی کریستۆفەری بۆ عەرەفات تێدابوون. تیایدا هاتبوو کە هێزەکانی ئیسرائیل لە شاری هیبرۆن، کەرتی ڕۆژاوای سەر سنووری ئوردن بکشێتەوە. دەنگەکەی ئەو دیوی تەلەفۆن لە ئیسرائیلەوە گوتی، نامەکە لەبیرکە، ئێمە مێگامان بۆ ئەو کارە لەوێ نەچاندووە. ئەو کورتە تەلەفۆنە یەکەمین ئاماژە بوو بۆ بایەخدان بە مێگا. ئەو کۆدەیە پێشتر هەرگیز لای ئێف بی ئای نەبیسترابوو. هەرچەندە باڵوێزخانەی ئیسرائیل و دیپلۆماتەکانیان 24 سەعات چاودێری ئەکران. ئێف بی ئای کەوتە گەڕ بۆ سۆراخکردنی مێگا. سیستەمێکی کۆمپیوتەری بەرفراوان و وردی بۆ ئەو کارە بەگەڕ خست. لەوەدا سەرکەوت کە ناسنامەی مێگا بگەیەنێتە کەسێک لەگەڵ ئێف بی ئای ئیشەکا، یاخود ڕێگە پێدراوە لەگەڵ گەورە بەرپرسانی ئەنجومەنی ئاسایشی نەتەوەیی NCS بێ. ئەو ئۆرگانەی ڕاوێژکاری سەرۆکە بۆ کاروباری هەواڵگری و هەڕەشەکانی سەر وڵات. ئەندامانی دەستەی ئاسایشی نەتەوەیی پێکهاتوون. لە جێگری سەرۆک و وەزیرەکانی دەرەوە و بەرگری و بەڕێوەبەری گشتیی CIA و سەرۆکی گشتیی هێزەکان و ئەوانەش ڕۆڵی ڕاوێژکار ئەبینن. ڕێکخەری ئەو ئۆرگانەش لەلایەن سەرۆک وەک ڕاوێژکاری سەرۆک بۆ کاروباری ئاسایشی نەتەوەیی دەستنیشان ئەکرێ. بەڵام ئاخۆ چۆن باڵوێزخانەی ئیسرائیل زانی کەوا ئەو تەلەفۆنە کە زۆر بە نهێنی و بە ئامێری کۆدەداری ئاسایش پارێز کراوە لە لایەن ئەمریکاییەکانەوە گوێی لێ گیراوە؟ ئەوەش کارێکی نهێنی گرنگ بووە هەروەک ناسنامەی مێگا. هەموو نێردە و نوێنەرێکی ئیسرائیل و باڵوێزخانەکەیان ئامێری سیستەمی نوێیان بۆ پەیوەندیکردن هەبوو. ئەو ئامێرانەش لە رێگەی دزینی دۆکیۆمێنتی نهێنی ئەمریکی دەربارەی دروستکردنیانەوە دزرابوون و دروستکرابوون. لە بەیانییەکی بەهاری 27 ی فێبروەری ساڵی 1997 دا لە تەلەبیب، سەرانی هەموو دەزگا هەواڵگرییەکان لە نووسینگەکانیانەوە بە رێگەی جادەی رێهۆڤ شاوڵ هەمێلکو بەرەو دەروازەیەکی توند کۆنترۆڵکراو چوون کە بە تێلی دڕ دەورە درابوو. ئەوەی لەو خانووانە دیار بوو تەنها دیواری بەرز بوو. لە سەرووی بانەکە تاوەرێکی گەورەی هەبوو کە لە هەموو لایەکی تەلەبیبەوە دیار بوو. لە ئاستی جیاجیاوە سێڵی سەتەلایتی لێ قایم کرابوو. تاوەرەکە هێمای بارەگای سەرەکیی هێزەکانی بەرگریی نیشانەدا. هەموو باڵەخانەکە بە ناوی کێریا ناسرابوو کە بە عیبری واتای شوێنی ئەدا. نزیکەی سەعات یازدەی بەیانی سەرانی هەموو دەزگا هەواڵگرییەکان ناسنامەی ئەلکترۆنیان بەکار هێنا تا نزیک باڵەخانەکەی تاوەرەکە بکەونەوە. وەک هەموو هۆڵی دەزگاکانی حکوومەت، هۆڵەکە کەم مۆبێلیات و هەژارانە بوو. کۆبوونەوەکە لەلایەن دانی یاتۆم بەڕێوەبرا، کە لەمێژ نەبوو لەلایەن بنیامین نەتانیاهۆی سەرۆک وەزیران کرابووە بەڕێوەبەری گشتیی مۆساد. یاتۆم وەک سەرۆکەکەی لەگەڵ هێڵی توند بوو. بەپێی دەنگۆی ڕۆیشتووی تەلەبیب، بەڕێوەبەرە گشتییە نوێکەی مۆساد سەرەک وەزیرانەکەی پاراست کە خراپ کەوتبووە بەر هێرش و تانە لێدان لەسەر دەوڵەمەندی ژیانی تایبەتی کە خەریک بوو بەهۆیەوە پایەکەی لە دەست بدا. پیاوەکان لەسەر کورسیە دارینەکانیان هەموو جەستەیان گوێ بوو بۆ قسەکانی یاتوم کە باسی ستراتیژی نوێیە کرد گەر هاتوو بارودۆخی مێگا زیاتر وروژا و قەیرانێکی گەورەی لێکەوتەوە. ئیسرائیل بە زمانێکی توند ناڕەزایی خۆی بەرامبەر شکاندنی حەسانەی دیپلۆماتی باڵوێزخانەکەی لەسەر گوێهەڵخستن لە پەیوەندیەکانی دەرەبڕی. بێگومان ئەوەش حکوومەتی کلنتن ناڕەحەت ئەکا. ئەنجا سایانەکانی ئەمریکاش ئەخاتە گەڕ تاکو دزە بکەنە نێو میدیاکان و ئەوە بڵاو بکەنەوە کە مێگا شێوازێکی ناحەزانەی پەیڤی ئێڵگای عیبرییە، ئەو دەستەواژەیەی کە ساڵەهای ساڵە بۆ CIA بەکار دێنێ. سەرەڕای ئەوەش مێگا بەشە دەستەواژەی مێگاوات، ئەو دەستەواژەیەش CIA و مۆساد بە یەکەوە بەکاریان هێناوە. ناوی هاوکاری نێوانیان بووە بۆ گۆڕینەوەی زانیارییەکان. هەروەها سایانەکان ئەوەشیان خستە سەر کە هەردوو دەزگاکە زاراوەی کیلۆواتیشیان بەکارهێناوە بۆ گۆڕینەوەی زانیارییەکانیان لەسەر تێرۆرستان. یاتۆم بە ئامادەبووانی ڕاگەیاند، بەڵام جارێ لەباری ئێستاماندا هیچ کاردانەوەیەک ناکەین. لە 27 ی ئازاردا کلنتن سەرلەنوێ بانگی مۆنیکا لیونسکی بۆ ژووری ئۆڤڵ ئۆفیس کرد. لەوێ پێی گوت، من لەو باوەڕەدام کە باڵوێزخانەیەکی بیانی گوێ بۆ قسەکانمان هەڵەخا. ئەو هیچ شتی گرنگی دیکەی پێ نەگوت. کەمێک دوای ئەوە کۆتایی بە گۆبەندەکە هات. ستراتیژ داڕێژەرەکانی مۆساد لە تەلەبیب بە قووڵی بیریان لەوە ئەکردەوە کە چۆن سوود لە تۆمارە ئازاردەرە گوێهەڵخستنەکانیان وەربگرن و بەکاری بێنن. ئەوان ئەو تۆمارکراوانەیان بۆ گوشارخستنە سەر بوو، هەرچەندە کەسێک ئەوەی نمایش نەکرد کە گوشار بخاتە سەر سەرۆکی وڵاتەیەکگرتووەکانی ئامریکا و دەماری بگرێ. هەندێکیان لەو نەوارە تۆمارکراوانەدا چەکێکی بەهێزیان بینی، کاتێ لە کێشەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا پشت لە ئیسرائیل بکرێ و چیدی حساب لەسەر پشتگیری کلنتن نەکەن. بێگومان مرۆڤ ئەوە ئەزانێ کە ئێف بی ئایش لە قسەکانی نێوان مۆنیکا و کلینتن ئاگادارە. هەندێک لە ستراتیژ داڕێژەران پێیان لەسەر ئەوە داگرت کە لە دەرگەی پشتەوەی گۆبەندەکەی واشنتۆنەوە بدرێ، بەوەی بگوترێ مۆساد ئەزانێ کە ئێف بی ئای گوێی لە دەمە تەقێکانی مۆنیکا و کلنتن هەڵخستووە. ئەوەش هەروا کارێکی هەستیاری ئاسان نییە تا بۆ ئێف بی ئای ڕوون ببێتەوە ڕاوە گەورەکەی سەرمێگا بوەستێنێ. هەندێ لێکدەرەوەی دی پێیان باش بوو جارێ چاوەڕوان بکرێ. هەموو لەسەر ئەوە کۆک بوون کە زانیارییەکان بێ گوێدانە کاتی بڵاوکردنەوەیان هەرا ئەنێتەوە، ئەوەش هەڵوێستی ئامادەبووانی هۆڵەکە بوو. لە سێپتەمبەری ساڵی 1998 دا ڕاپۆرتی تایبەتی داواکار کێنث ستار ئاشکرا کرا. لە ڕاپۆرتەکەدا کورتە ئاماژەیەک بۆ گفتوگۆکەی کلنتن لەگەڵ مۆنیکا لە ئازاردا تێیدا بوو، کە هۆشداری ئەوەی دابوو باڵوێزخانەیەکی بیانی قسەکانیانی بیستۆتەوە. ستار لە بەدواچوونەکەیدا سەبارەت بەو گۆبەندە هیچ پرسێکی دیکەی ئاراستەی مۆنیکا نەکرد. ئێف بی ئایش ئەو کاتە زانیارییەکانی لەو بارەیەوە ئەداتە دەست کاتێ بەڵگەی سەلمێنراوی دیکە بکەوێتە بەردەست کە دەمامکی سەرمێگا هەڵەداتەوە. بە جۆرەی سەرچاوەیەکی باوەڕپێکراوی دەزگای هەواڵگری کەمێک دوای ئەوە، ڕاڤی ئیتان لە یاتومەوە تەلەفۆنێکی بۆ کرا. بە ڕاشکاوانە پێی گوت کە ئەبێ لە پاشەڕۆژێکی نزیکیشدا لە شوێنێکی ئارامداری دوور لە وڵاتەیەکگرتووکانی ئەمریکا بێ. پێویست نەبوو کەس بە ڕاڤی ئیتان بڵێ کە چارەنووسی ئەویش چەند گاڵتەجاڕییە بێ وەک قوربانییەکانی دیکە. بۆ نموونە وەک ڕفاندنی ئادۆڵف ئایخمانی لێ بێ. خراپتریش لەوە گەر هاتوو بە بێدەنگی لە ناو بردرا. هەر وەک شێوازەکان بە ناوی ئەوەوە لکاون. ئەو کارەش بەشێک بوو لە ئەرکەکانیان. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگریی ئیسرائیل، نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. تۆڵەستێنەکان، ئامێری گوێقوڵاغ، کیمخ و ئۆسترۆڤسکی. کوشتنی ئەبو جیهاد لە تونس. ئیسحاق ڕابین لەسەر ئاسمانی جەزائیر و تونس. بە دەنگ هاتنی ئایزەر وایزمەنی سەرۆک. جەبەل تاریق ڕێڕەوی سیخوڕان. ئێرلەندییە جوداخوازەکان و حیزبوڵڵا. فەتحی شەقاقی ئەکوژرێ. دکتۆر جیڕاڵد بۆلی ئەندازیار ئەکوژرێ و تۆپە زەبەلاحەکەشی تێکەشکێنرێ و سەدام خەونەکەی نایەتە دی. نەتەنیاهۆ کەت نەکا. خالید مەشعەل ئەکەوێ بەڵام نامرێ. شا حسەینی ئوردن دێتە سەر خەت. ئەحمەد یاسین ئازاد دەکرێ. بەشی شەشەم. ئەڵقەی یەکەم. لە پاشنیوەڕۆیەکی گەرمی نیوەی ئۆکتۆبەری ساڵی 1995 دا، تەکنیککارێکی هۆبەی ئاسایشپارێزی ناوخۆی مۆساد بە ئامێرێکی سکانی دەست خەریکی سکانکردنی باڵەخانەیەک بوو لە پشت شەقامی پینسکەر ستریت. لە سەنتەری تەلەبیب. مەبەستی سکانکردنەکەی کۆنترۆڵکردن بوو. ئاخۆ ئەو باڵەخانەیە هیچ bug ی وەک ئامێری تۆمارکردن لە نێو دیوارەکاندا هەیە؟ ئەوە یەکێک لە خانووە ئارامەکانی مۆساد بوو. مۆساد لەو جۆرە ماڵانەی لە ناوەوەی دەوروبەری شار هەبوون، چاودێری کردنەکە نیشانەی ئەوە بوو کە بەو نزیکانە کۆبوونەوەیەکی زۆر نهێنی لەو شوێنە ئەبەسترێ. تەکنیککارەکە کە باڵەخانەکەی جێهێشت گوتی بەپێی ئامێرەکە بێ ئەو خانووە هیچ دەزگایەکی تۆمارکاری ئەلکترۆنی تێدا نییە. ڕێکخستنی ئەو باڵەخانەیە ئەگەڕایەوە بۆ ناڕێک و پێکیە کۆنەکەی، چونکە هیچی لەگەڵ یەک نەئەگونجا. بە دیوارەکانیەوە تابلۆی هەرزان هەڵواسرابوون، ئەو تابلۆیانەی کە گەشتیارانی هاتوو بۆ ئیسرائیل حەزیان لە دیتنیان بوو. لە هەر یەک لە ژوورەکاندا تەلەفۆنێک بە ژمارەی نهێنی تایبەتی خۆی هەبوو. لە ژووری ئاشپەزخانە لە جیاتی کەلوپەلی خواردن، کۆمپیوتەرێک و مۆدەمێک و دەزگایەکی کاغەزخۆر، فاکسێک و لە جێگەی ئەو شوێنەی کە ئەبوایە فڕنییەکی لێبوایە، سنووقێکی دژە ئاگری لێبوو. بە گشتی ئەو شوێنە تایبەت بوو بۆ کەسانێک مەشقی بە کاتسا بوونیان لە فێرگەکەی مۆساددا پێئەکرا. وردەکاری و شێوەی بەدواداچوونیان فێرەکردن. بۆ نموونە چۆن ئەبیە سایەی کەسێک بێ ئەوەی هەستت پێ بکا، یان پێچەوانەکەی ئەپارێزی. چۆن پۆستێک دروست ئەکەی، چۆن زانیارییەکانت دەپارێزی و لە نێو ڕۆژنامەیەکدا ئەیشارییەوە و ئەیگەیەنی. شەو و ڕۆژ ئەوانە لەسەر شەقامەکانی تەلەبیب چاودێری ئەکران. هەر بگەیشتبانە ماڵەوەش وانەکان دەستیان پێکردەوە. چۆن کاتسایەک ڕائەهێنی و ئامادەیەکەی کە لە دەرەوەی وڵات دەست بە کار بێ؟ چۆن نامەکانت بە مەرەکەبێکی تایبەت ئەنووسی؟ چۆن ئەتوانی کۆمپیوتەرێک بەکار بێنی و تیایدا زانیاری بە ماوەیەکی کورت بە رێگەیەکی کۆدداردا بنێری؟ بەشێکی گرنگی مەشقە بە سەعات کۆتایی نەهاتووەکان بۆ ئەوە بوو کە چۆن پەیوەندی لەگەڵ کەسانێک دروستەکەی کە لە گومان بەدوور بن. یاکۆڤ کۆهین کە 25 ساڵە لەم سەر و ئەو سەری جیهان بە نهێنی وەک کاستا کارەکا، باوەڕی وایە کە وانەکانی مەشقە خولەکە هۆی هەموو سەرکەوتنەکانیەتی. هەموو کەسێک ئەتوانێ ئامێرێک بێ بۆ خۆی. من ئەتوانم بەرامبەریان کاتێ فشاریان خستە سەرم درۆ بکەم. چونکە لە پەیوەندی من لەگەڵ ئەواندا لە درۆ بەدەر هیچی دیکە نییە. بەڵام تاکە شت کە بکرێ چۆن ئەوان بە کەڵکی ئیسرائیل بەکارەهێنی. هەر لە سەرەتاوە ئەز بە فەلسەفەیەک گۆش کرام کە هەمیشە ئەوە بکەم کە بۆ مۆساد و بۆ ئیسرائیل باشە. هەر کەسێک بەو باوەڕە کار نەکا بە ماوەیەکی کەم ئەچێتە دەرەوە. یان هەروەک دایڤید کیمیش یەکێک لە باشترین پیاوانی مۆساد گوتی، ئەوە چیرۆکێکی کۆنە. زۆرن ئەوانەی دەستەن، بەڵام کەمن ئەوانەی گوڵبژێر کراون. لەبارەی ئەمەوە ئێمە لە کڵێسەی ڕۆمی کاسۆلیک ئەچین، ئەوانەی ئەمێننەوە وا پەرە بە پەیوەندیەکانی خۆیان ئەدەن کە ژیانیان درێژ بکەنەوە و بەرەو پێشەوە بڕۆن. ئەوەش ڕێسای ژیانمانە. من یارمەتی دەدەم تۆش یارمەتیم ئەدەی. تۆ فێری ئەوە ئەبی لە ژیانتا بڕوا بە ئەوانی دیکە بێنی، هیچ پیاو و ژنێک ناتوانێ متمانەیەکی زۆرتر بداتە ئەوی دی. هەر ڕاهێنراوێک هێنرابێتە ئەو خانووە ئارامانەوە بۆ هەنگاوی داهاتوو ئامادە کرابێ، ئەو فەلسەفەیەی سەرووی لە مێشکدا چەسپیوە. هەنووکە ئەو مەشق پێکراوانە بوونەتە کاتسا و ڕەوانە ئەکرێن تا ئەرکەکانیان بەجێ بێنن. ئەوان بە بۆقەکان ناوەبران، چونکە ئەنێردرانە دەرەوەی وڵات تاکو لە ماوەیەکی کورتدا کارەکەیان ئەنجام بدەن و بگەڕێنەوە. لە وڵات بگەڕێنەوە خانوە ئارامەکە و تیایدا بنووسن بناو لێدەر. ئەو کەسەش زۆری پێ لە وێناکردنەکەی هەڵبڕیبێ لای گەورەکان پەسندنامەی وەرنەئەگرت. ئەو جۆرە خانوە ئارامانە بۆ چاوپێکەوتن لەگەڵ زانیاریدەرەکان، هەروەها بۆ ئەوانەش کە بڕیاریان لێدراوە بهێنرێنە ڕیز وەک جرج بەکارئەهێنران. تاکە نیشانەی بەشێک لەوانە گەڕانەوەیان بوو بۆ سەر ڕابەری مۆسادی پێشوویان ڤیکتۆر ئۆسترۆڤسکی. بە قسەی ئەو ژمارەی هەموویان لە جیهاندا لە ساڵی 1991 دا نزیکەی 35 هەزارە بوو. لەوانە 20 هەزاریان دەستبەکار و 15 هەزاریشیان کارپێ نەکراو بوون. پۆلیسی ڕەش زاراوەیەک بوو بۆ زانیاریدەرەکان، عەرەبەکان، پۆلیسی سپیشیان بۆ ناعەرەبەکان بەکارئەهێنا. پۆلیسە هۆشدارەکانیش بۆ ئەو ستراتیژ داڕێژەران نەبوو کە مۆسادیان لە خۆ ئامادەکردنی شەڕ ئاگادارەکردەوە. هەروەک پزیشکێک لە سوریا هەواڵی ئەنارد کەوا بڕێکی زۆری بەرچاوی ئەمپیسیلین و کەرەسەی برینپێچی وەرگیراون، یان کرێکارێکی بەندەر دەیدی ژمارەی زۆری کەشتییە جەنگییە هاتوو دەرچووەکان سەرنجڕاکێشە. هەندێک لەو کاتسایانە ڕێنماییەکانیان لە خانووە ئارامەکان وەرەگرت، وەک ئەو پاشنیوەڕۆیەی ئۆکتۆبەر و هەمان خانووی ئارامی گۆرین لە ناوەڕاستی تەلئەبیب کە تازە لە دژی ئامێری تۆمارکردنی شاراوە تۆمار کرابوو. دواتر خانووەکە پڕ بوو لە کادرە لە پێشەکانی دەزگا هەواڵگرییەکانی ئیسرائیل تا بە یەکەوە لە ژووری نانخواردن کۆببنەوە و لەسەر کردەیەکی تەقینەوەی بکوژ قسە بکەن. دوای ئەوەی ئیسحاق ڕابینی سەرۆک وەزیران بە تەواوی پەسندی کردووە. لەو سێ ساڵەی کە ڕابین پایەکەی وەرگرتووە، هەردەم لە ناشتنی جووە کوژراوەکانی دەستی تیرۆر کە زیادیان کردووە، ئامادە بووە. کاتێ ئەو لە پشت دارە بازەکانەوە ئەڕۆیشت، ئەیدی چەند کەسانی باڵق ناوبەناو لە کاتی نوێژی بەکۆمەڵی سەر گۆڕەکانیان ڕێگا بە فرمێسکەکانیان ئەدەن بێنە خوارەوە. لە هەر بارێکی تازیەداری ئاوادا لە دڵی خۆیدا تازیەی دانا. دواتر هاتە سەر ئەو بڕوایەی بە دوای پێغەمبەردا بڵێتەوە دوژمن ئەبێ بزانێ کە تۆڵەی خۆم سەندەوە من پیاوم. ئەوە جاری یەکەمی ڕابین نەبوو نیگای بخاتە سەر تۆڵەکردنەوە، بەڵکو خۆیشی بەشداری کردەی تۆڵەسەندنەوەی کردبوو. لە پێشترین کردەی تۆڵەسێنەوەی ڕابین، کوشتنی خەلیل الوەزیری جێگری یاسر عەرەفات بوو، کە لە جیهانی عەرەبی بە ئەبو جیهاد واتە دەنگی شەڕی پیرۆز ناسرابوو. لە هەمان کاتیشدا ئارمانجێکی گەورە بوو لای مۆساد. بارەگای ئەبو جیهاد لە تونس بوو. لە 1988 دا ڕابین وەزیری بەرگری بوو. ئیدی لە هەمان باڵەخانەی نزیک پینشکێر ستریت بڕیاری بە لەناوبردنی ئەبو جیهاد درا. دوو مانگان پیاوانی مۆساد چاویان لەسەر هەلومەرجی دەوروبەری ئەبو جیهاد بوو. بە تەواوی کەوتبووە ژێر چاودێری پیاوانی مۆساد کە لە ڤێللایەک لە شوێنێکی خۆش لە سیدی بوسەید لە دەرەوەی تونسی پایتەختدا ئەژیا. ئەوان هەموو لایەکی ڤێللاکەیان خستبووە ژێر چاودێرییەوە. سەرجەم ڕێچکەکان کە بۆ خانووەکە ئەچوون، دەروازەی خانووەکە، شوورەی دەوروبەری، دەرگا و پەنجەرەکانی، کێلوونەکانی، ئامێری هۆشدارییەکەی و شوێنپێی پاسەوانەکانی، کاتێ بە دەوری خانووەکەدا ئەخولێنەوە، ئینجا دیسان جارێکی دیکە کۆنترۆڵیان کردەوە. ئەوان چاودێری یاریکردنی هاوسەری ئەبو جیهادیان لەگەڵ مناڵەکانیاندا ئەکرد. ئەوان بەدوای هاوسەرەکەیەوە بوون کاتێ ئەچووە بازاڕ شت بکڕێ یان کە ئەچووە لای سەرتاش. ئەوان بە تەلەفۆن گوێیان لە قسەکانی خۆی و مێردەکەی ئەگرت. تەنانەت ئامێری تۆمارکاریان کە بە بەگی ناسراو بوو لە ژووری نوستنەکەشیاندا دانابوو. گوێیان لە هەست و خوستی ئەڤینداری و دەستەگەمەی شەوانەشیان بوو. نێوان ژوورەکانیان ڕووپێو کرد. ئەوەشیان تۆمار کرد کە کەی لە ماڵ دەرەچن و کەیش گەڕێنەوە. پاشان ژمارە و مارکە و ناو و ڕەنگی هەموو ئەو ئوتۆمبێلانەشیان تۆمار کردن کە بەکاریان ئەهێنان. ڕێسا ئاسنینەکەی مایەر ئامیت کە چەند ساڵێک بەر لە ئێستا بۆ کردەی کوشتنی دانابوو لە مێشکیان ئەخولایەوە. باش بیر لە نیشانەکەت بکەرەوە و ئاگاداربە کاتێ بەلا پیتکە دەبزێوی. تیمی ڕەوانەکراوی تونس بە متمانە بەخۆبوونەوە گەڕایەوە. مانگی داهاتوو لە خانوویەکی لە یەکچوو لە ڤێللایەکی ئەبو جیهاد لە حەیفا گرووپێک مەشقی لەسەر ئەنجامدانی کردەی کوشتنەکە کرد. لەو کاتەی ئەبو جیهاد ئەگاتە ماڵەوە تەنها 22 چرکەیان پێویستە بۆ کوشتنی. لە 16 نیسانی 1988 دا بڕیار درا پلانەکە پیادە بکرێ. لەو ئێوارەیەدا چەندان فڕۆکەی بۆینگی 707 لە فڕۆکەخانەی خوارووی تەلەبیب هەڵسان، لە یەکێک لەو فڕۆکانە ئیسحاق ڕابین و هەندێ گەورە ئەفسەری ئیسرائیلی تێدابوون. ئەو فڕۆکەیە بە هێڵێکی ئاسایش پارێز بەردەوام لەگەڵ دەستەکەی دیکە لە پەیوەندیدا بوو کە کاری کوشتنەکەیان پێ سپێردرابوو. دەستەکەش لەژێر فەرماندەیی کەسێک بوو نازناوی شمشێری هەڵگرتبوو. فڕۆکەی دووهەمیش پڕ بوو لە دەزگای تەشویش پەیداکار و ئامێری گوێ لێگرتنی نهێنی و ئامێری پەیوەندیی ئەلکترۆنی. دوو فڕۆکەی دیکە ڕۆڵیان وەک تانکی سووتەمەنی فڕۆکەکانە بینی. ئەو پۆلە فڕۆکەیە زۆر بەرز بەسەر جەزائیردا خولانەوە و لە ڕێگەی پەیوەندی کۆدداریشدا ئاگایان لە دەستەکەی سەرزەوی بوو لە تونس. کەمێک دوای نیوەشەو لە حەڤدەی نیساندا ئەفسەرەکانی فڕۆکەکە زانیان کەوا ئەبو جیهاد بە مارسیدیسەکەی کە یاسر عەرەفات بۆ ژنهێنانی کردوویەتە دیاری گەڕایەوە ماڵ. دەستەی کۆماندۆی مەرگچێنەکانیش مایکی هەستیاری نێرەریان لە ڤێللاکە دانابوو تاکو بزانن لە ژوورەوە چی ڕووەدا. شمشێر لە شوێنی خۆیەوە لە ڕێگەی مایکە بچووکەکەی گوێی لە دەنگی شەقاوەکانی ئەبو جیهاد بوو کە بەسەر پلیکانەکە بۆ ژووری نووستنەکەی سەرکەوت. لەوێ چەند وشەیەکی چرپاندە گوێی ژنەکەی. ئینجا بە سەری پەنجان بۆ ژووری نوستنی کوڕەکەی چوو ماچی کرد. دواتر جارێکی دیکە لە پلیکانەکان دابەزیە خوارەوە بۆ ژووری نووسینگەکەی لە نهۆمی سەر زەوی. هەموو ئەو وردەکارییانە لە ڕێگەی فڕۆکەی ئاواکسی ئەمریکی کە تایبەت بۆ ئیسرائیل دروست کرابوو، درایە ئەو فڕۆکەیەی کە ڕابین و ئەفسەرەکانی تێدایە و لە ئاسمان ئەخولێتەوە. 17 خولەک دوای سەعات دوازدەی نیوەشەو ڕابین فەرمانی دا بۆ پێشەوە دەست بەکار بن. لە دەرەوەی ڤێللاکە شۆفێرەکە لە نێو مارسدیسەکە ڕازابوو. یەکێ لە پیاوەکانی شمشێر بەرەو پێشەوە خشی. لوولەی دەمانچە بێدەنگەکەی کردە ڕاستی گوێی شۆفێرەکە و پلی لێنا، شۆفێرەکە جەستەیەکی بێ گیان کەوتە سەر ستێرنی ئۆتۆمبێلەکە. لەو ماوەیەشدا شمشێر و ئەندامێکی دیکەی دەستەکەی بۆمبی پەستێنراویان خستە بەردەم دەرگا و بە پاڵێک کڕیانەوە. لە ژوورەوە دوو پاسەوان لە هۆڵەکەدا بوون، بەڵام هێشتا مایان بوو سەریان لەو تەقینەوە سووڕ بمێنێ و بە گوللەی دەمانچەی بێ دەنگ هەردووکیان بەلادا کەوتن و سارد کرانەوە. شمشێر ئەوسا بۆ نووسینگەکە غاری دا. لەوێ کتوپڕ گەیشتە سەر ئەبوو جیهاد کە خەریکی سەیرکردنی هەندێ کاسێتی ڤیدیۆی ڕێکخراوەکەی بوو. لەو کاتەی ویستی هەڵبستێ، شمشێر دوو گوللەی ڕەوانەی سنگی کردن. ئەبوو جیهاد بە قورسی کەوتە سەر زەوی. بە پەلە شمشێر بازی دا سەری و دوو گوللەی دیکەشی نا بە تەپڵی سەریەوە. لە چوونە دەرەوەدا شمشێر تووشی هاوسەرەکەی ئەبوو جیهاد بوو کە مناڵەکەی لە باوەش بوو. شمشێر بە زمانی عەرەبی فەرمانی پێ کرد بگەڕێوە ژوورەکەت. دواتر شمشێر بە خۆی و تاقمەکەی بەو نیوەشەوە لەبەر چاوان ون بوون. لەو کاتەی دەرگایان کردەوە و چوونە ژوورەوە، تا ئەو کاتەی لە ماڵەکە دەرچوون 13 چرکەی خایاند، نۆ چرکە خێراتر بوون لەوەی بۆیان دانرابوو. بۆ یەکەمجار دەستکردنەوەی ئیسرائیل لە نێو ماڵی خۆی و ڕووبەڕووی ڕەخنەی ئاشکرا بووەوە. ئایزەر وایزمان، ئەندامی کابینەی حکوومەتی ئیسرائیل گوتی، لەناوبردنی تاکەکەس لە خزمەتی پێواژۆی ئاشتیدا نییە. سەرباری ڕەخنەکانیش، ئەو کردەوە بکوژیانە هەر بەردەوام بوون. دوو مانگان پاشتر پۆلیسی باشووری ئەفریقا دانی بەوەدا نا کە لەژێر فشاری ئیسرائیل لەمێژە ئەو زانیاریانە ئەزانێ، بەڵام نەیدرکاندووە. ئەوە مۆساد بوو لە پشت کوشتنی بزنسمان ئالان کێدگەر لە جۆهانسبێرگ نوێترین دەزگای بە عێراق و ئێران ئەفرۆشتن. بەهۆی ئەو دەزگایانەوە توانرا چەکی بایۆلۆژی بەرهەم بهێنرێ. کاتێ جەستەی کیدگەریان دۆزییەوە دەست و قاچی پەڕی بوون. سەرۆکی پۆلیسی لێکۆڵیرەوە کۆڵۆنێڵ چارڵس لەندمەن ڕایگەیاند کە ئەو جۆرە کوشتنە پەیامێکی ڕوونی حکوومەتی ئیسرائیلە لەسەر دەستی مۆسادەوە گەیەندرا. شەش هەفتە بەر لە کوشتنی ئەبو جیهاد، مۆساد پشکێکی گرنگی لە کردە کوشتنێکی نایەکانگیردا هەبوو. ڕووداوەکەش کوشتنی سێ ئەندامی بێ چەکی IRA بوون، کە لە پاشنیوەڕۆی یەکشەممە لە جەبەل تاریق لەلایەن نیشان ئەنگێوەکانی فڕۆکەیەکی تایبەتی بریتانی تەقەیان لێکرا و کوژران. لە ساڵەکانی پێش ڕووداوەکە ڕاڤی ئیتان بە نهێنی پۆلیسی نهێنی بریتانی بانگهێشتی تەلەبیب کردن تا نیشانیان بدا چۆن ئەوان تێرۆریستە عەرەبەکان لە بەیروت و دەشتی بیقاع ڕاوەکەن و دەیان پێکن. چوار مانگ پێش تەقەکەی جەبەل تاریق، مۆساد لە پێشدا لە رێی دوو پیاوی خۆی بە ناوی مەیرید فارێڵ و شین ساڤگی بە ناوچەکەدا گەڕان بە بیانووی ئەوەی رێگە لە چەک فرۆشتنی عەرەبان بۆ ئای ئاڕ ئەی بگرن. ئەو تامەزرۆیەی مۆساد بە دوای چالاکیەکانی ئای ئاڕ ئەی ئەگەڕێتەوە بۆ ئەو ڕۆژەی کە جارێک مارگرێت تاتچەری سەرەک وەزیرانی بریتانیا ڕاڤی ئیتانی بانگی بێلفاست کرد تا دەزگای دژە تێرۆریان نیشانی میوانەکە بدا کە چ پەیوەندیەکی بەهێز لە نێوان تێرۆرستە ئێرلەندیەکان و حیزبوڵڵای لوبنانیدا هەیە. ڕۆژێکی باراناوی گەیشتمە ئەوێ. تا من لە ئێرلەندا بووم هەر باران بوو. هەرچی لای من هەبوو بە ئینگلیزەکانم ڕاگەیاند. پاشان گەشتێکی پشکنەرانەیان بە گشت پارێزگاکان هەمووی تا سەر سنووری کۆماری ئێرلەندا پێ کردم. من هەندێک لەوێ مامەوە. بۆ خۆت هەڵێنە کە حکوومەتی ئێرلەندی چی بە من گوت کاتێ من گەیشتمە لایان. بەر لە گەڕانەوەم ئەوەم ڕێکخست کە ئەندامانی ئێس ئەی ئێس بێنە ئیسرائیل تاکوو شێوازەکانی خۆمانیان بۆ لەناوبردنی تێرۆرستان فێر بکەین. لە چرکەساتی یەکەمەوە ئیدی پەیوەندییەکی توندوتۆڵ لە نێوان ئێس ئەی ئێس و مۆساددا پەیدا بوو. زوو گەورە بەرپرسانی مۆساد بەرەو بارەگای سەرەکی ئێس ئەی ئێس لە هێرفۆرد ئەفڕین تا دەستەی گوڵبژێری ئەوان لە چالاکییەکی ناوازەی مۆساد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئاگەدار بکەنەوە. لانیکەم لە پێشهاتێکدا دەستەیەکی مۆساد و ئێس ئەی ئێس بە یەکەوە بە دوای دوو پایەداری گەورەی ئای ئاڕ ئەی ئاچوون کە لە بێلفاستەوە بەرەو بەیروت فڕین. لەوێ دەستە هاوبەشەکە توانیان وێنەی دوو کەسەکە لەگەڵ سەرکردەکانی حیزبوڵڵا لە بەیروت بگرن. لە ئۆکتۆبەری ساڵی 1987 دا پیاوانی مۆساد بەدوای کەشتیی بارهەڵگری ئێکساندەوە بوون کە 120 تەن چەکی لە ڕۆکێتی دژە ئاسمانی، بنکەی ڕۆکێت هەڵدان، کڵاشینکۆف، مەترەلیۆزی سووک و تەقەمەنی قورسی هەڵگرتبوو. کەشتییەکە بە ڕێگەی دەریای سپی ناوەڕاست بەرەو شوێنی مەبەستی ئەچوو. ئەو هەموو چەکانە بەهۆی کەسانێکی پەیوەندیداری ئای ئاڕ ئەیەوە لە بەیروت کڕدرابوون. کەشتییەکە لەلایەن مارێنزی فەرەنسییەوە ڕێی پێ گیرا. مۆساد نەیتوانی لەگەڵ دەزگای دژە جاسووسی ئایرلەندی ئیش بکا، چونکە لانیکەم گەورە بەرپرسێکی مۆساد لەو باوەڕەدا بوو کە ئەو پەیوەندییە بەردەوام لەگەڵ دژایەتیکردنی حکومەتی ئیسرائیل بۆ هێزی ئێرلەندی وەک هێزی نەتەوە یەکگرتووەکانی ئاشتیپارێز لە لوبنان یەکناگرێتەوە. مۆساد لەبەرئەوە ئێس ئەی ئێسی بریتانی ئاگادار کردەوە تا ئەوانیش هۆشداری بدەنە دبلن کەوا باری چەکی گەورەتریش بۆ باکووری ئێرلەندا بەڕێوەیە. پیاوانی مۆساد کە سێ کەسەکانی ئای ئاڕ ئەیان لە ئیسپانیا بەدی کرد، هەر زوو زانیان کە بۆ چاوپێکەوتنی بازرگانە چەک فرۆشەکانی عەرەب نەهاتوون، هەروەها نەشهاتوون پەیوەندی لەگەڵ ئیتای ڕێکخراوی تێرۆرستی باسکدا ساز بدەن، بەڵام لەگەڵ ئەوەشدا بەردەوام بوون لەسەر ئەوەی دەستەی دژە تیرۆری ئیسپانی بڵێن کە بەدوایاندا بچن و سایەیان هەڵبگرن. لە ڕاستیدا ئیسپانییەکان ڕەفتارێکی دووربەدوورانەیان لەگەڵ کردن. ئەوەش چالاکیی ئەوان بوو. بۆ یەکەمین جارە ئەوان ڕۆڵێکی کارا بە هاوبەشی لەگەڵ ئێم ئای فایف و ئێس ئەی ئێسدا لە ڕووی ئای ئاڕ ئەیەوە بگێڕن. ئەوەش ڕوون بوو کە ئیسپانیەکان خۆشیان بەوە نەئەهات سەرکەوتنی خۆیان لەگەڵ ئەوانی دیکەدا بەش کەن. مۆساد هەر زوو بۆ ئیسپانیەکانی ڕوون کردەوە کە ڕۆڵی ئەوان تەنها یارمەتیدانە و بەس. ئیدی ئیسپانیەکان ئەو جارەیان بە خۆشحاڵیەوە لەگەڵ مۆساددا دەستبەکار بوون. کاتێک ئیسپانییەکان فارێڵیان لەبەر چاوان ون بوو، کاستایەکی مۆساد دۆزییەوە. کاتساکە ئاشکرای کرد کە فارێڵ ئۆتۆمبێلێکی دیکەی فۆرد فیەستایەکی سپی بەکرێ گرتووە. ئۆتۆمبێلەکە بە 64 کیلۆ تەقەمەنی سیمتەکس و 36 کیلۆ شراپنەڵ بارکراوە و لە گەراجێکی ژێرزەمینی لە ماربێللا ڕاگیراوە. ئەو شوێنە گەشتیارییە مۆدێرنە تەنها ڕووگەی عەرەبە خواپێداوەکان نییە کە ئەیانەوێ بۆ ماوەیەکی کەمیش بێ لە گەرمەسێری بیابان و لە دەست ئەو خەونەی کە ئیسرائیل دێ و پانیان ئەکاتەوە ڕائەکەن. ماربێللا لەبەرئەوەی ئەکەوێتە نزیک بەندەری پیێترۆ بانۆس ڕاوچییە بەناوبانگەکان، بۆیە شێخەکانی نەوت دێنە ئەوێ و بە ملیۆنان لەو دەریاچەیە بۆ ڕاو خەرج ئەکەن. مۆساد لە مێژ بوو لەوە ئەترسا نەوەک ئەو بەلەمە ڕاوچییانە چەک و تەقەمەنی بۆ تێرۆرستان ئاودیو بکەن. ئەوان پێیان وابوو کە ئوتۆمبێلەکەی کابراش هەر بۆ ئەوە ئامادەکراوە لە بەلەمێکی ئەو ڕاوچییانە بار بکرێ و بەرەو وڵاتی پیرۆز بنێردرێ. مۆساد بڕیاری دا بەدوای فیەستا سپییەکە بکەوێ. پیاوەکانی مۆساد بۆیان دەرکەوت کە فارێڵ خۆشی لە پشت سوکانی فیەستایەکی دیکەیە. ئەو ئوتۆمبێلەی کە هەفتەی ڕابردوو لە ئیسپانیا ساڤێج ماکان سواری کردبوون، دوو پیاوەکەی مۆساد بەدوای هەرسێ پیاوەکە کەوتن تا گەیاندیاننە باشوور، واتە پیۆرتۆ بانۆس. 190 خولەک پاش ئەوەی فارێڵ مێربێلای جێهێشت، گەیشتە دەروازەی بەندەری ڕاوچییان، بەردەوام بوو کەنار و کەنارە ڕۆیشت. لە ڕێگای دەزگای ڕادیۆکەی ڕێپێدراویان لەلایەن پۆلیسی ئیسپانییەوە، پیاوەکانی مۆساد پۆلیسیان لەوە ئاگادار کردەوە کە سێ پیاوەکە بەرەو جەبەل تاریق ئەڕۆن. ئیسپانییەکان دەسەڵاتی ئینگلیزیان لێ ئاگادار کردەوە. دەستەی پەیوەندیداری SAS یش جێگەی خۆیان وەرگرت. هەر سەعاتێک دوای ئەوە ساڤێج، ماکان، فارێڵ دەستڕێژیان لێ کرا و کوژران. ئەوان هۆشدارییان پێ نەدرا تا ڕابوەستن، چ جای دەرفەتی خۆبەدەستەوەدان. ئەوان بێ سێ و دوو لەناوبران. هەفتەیەک پاش ئەوە ستیڤان لاندەر فەرماندەی ئەو ئۆپراسیۆنە دواتر بوو بە بەڕێوەبەری گشتی ئێم ئای فایڤ زەنگی بۆ بەڕێوەبەری گشتی ئەوسای مۆساد ناحۆم ئادمۆنی لێدا تاکوو سوپاسی خۆی بۆ ئەو هاوکارییە پێشکەش بە مۆساد بکا. ئەو ئێوارەیەی ئۆکتۆبەری ساڵی 1995 هەموو شتێک لەو خانووە ئارامەی نزیک شەقامی پینسکەر ستریت لە ناوەڕاستی تەلەبیب ئامادە بوو تاکو بڕیار لەسەر کردە کوشتنی داهاتوو بدرێ. فەتحی شەقاقی، سەرکردەی دینی جیهادی ئیسلامی بەربژاری هەڵمەتی لەناوبردنی داهاتوو بوو. مۆساد کوشتنی 20 هاووڵاتی ئیسرائیلی سەرنشینی پاسێک لە سەرەتای ساڵ لە فەبروەریدا لەلایەن دوو خۆکوژی تێرۆرست لە دەرەوەی شارۆچکەی بێتلید تەقێنرایەوە لە ملی دەستەکەی فەتحییەوە زانی. ئەو ڕووداوە ئاڵقەیەک بوو لە زنجیرە ڕووداوی ئاوها کە بە 10,000 لە ماوەی 25 ساڵی بەسەرچوودا مەزەندە ئەکرا. لەو ماوەیەدا 400 ئیسرائیلی کوژران و هەزاری دیکەش بریندار بوون. زۆر لە بەرپرسیارانی کوشتن و پەکخستنەکان شوێنپێیان هەڵگیرا و کوژران، وەک یاکۆڤ کۆهنی کاستا کە خۆی چەند جاران وەک تۆڵەسێنەوە دەستبەکار بوو. گوتی، ئاوا لە پشت دیوارێک لە شەقامێکی لابەلا، چەقۆیەک جێگای گوللەیە گرتەوە تاکوو یەکێک بکوژی یان بکوژرێیەوە. لەو دنیا بێبەزەییەدا شەقاقی لە لای خەڵکەکەی ببووە پاڵەوان و بە پێشەنگ دانرا. ئەو خۆی بۆمبی گیانلەبەری خۆکوژیانەی بێت لیدی جۆش دەدان تەسلیمەکردن. ئەمەش لەگەڵ ڕێسای قەدەغەکردنی خۆکوشتنی ئیسلامێتی ناکۆک بوو. بۆیە ئەو هەموو قورئانی هەڵگێر و وەرگێڕ کرد. ئینجا ئەو فەلسەفەیەکی داهێنا کە چەوساندنەوە و چەوساوان ناچارە بن شێوازی نوێ بۆ بەرگری لە خۆکردن بدۆزنەوە. بۆ سەلماندنی بێرۆکەی بۆمبی گیانلەبەری جووڵاو، مەبەست خۆکوژەکانە، خەڵکی گەنجی بیر و گیان ناکامڵ و ناجێگیری وەک هەراشەکانی کامیکازی ژاپۆنی لە جەنگی دووهەمی جیهان بەکارئەهێنا. شەقاقی گەنجەکانی ئەهێنایە بارێکی دەروونی ئاینداری دەروێشاوی تاکو خۆیان وەک ئەوەی لە ڕووداوی پاسەکەدا ڕوویدا بتەقێننەوە. شەقاقی خەرجی هەواڵی خۆکوشتن و پرسەنامەکەیان لە ڕۆژنامەی جیهاد لە ئەستۆ گرت و لە نوێژی هەینیش لە مزگەوتدا بە شان و باڵ هەڵدان و پەسنی قوربانی بوونەکەیانی ئەکرد. بە باوک و دایک و کەسوکاریشان ئەگوت کە شوێنێکی لە بەهەشت بۆ خۆی گرتووە. لەو گەڕەکانەی بازنەی جموجۆڵەکانی ئەگرتەوە مایەی شەرەف بوو بۆ خانەوادەکان کە کوڕەکانیان بۆ ئەو جۆرە قوربانیانە ڕەگەڵ شێخ بخەن. بیرهێنانەوەی ئەو کوژراوانە ڕۆژانە یاد دەکرانەوە. ئەویش کە بانگدەری مزگەوت بە دەنگی بەرزی مایکرۆفۆن بانگی نوێژی ئەدا. لە مزگەوتە سارد و سڕ و نیوە ڕووناکەکانی بەیروت ئەو یادەوەریانە زیندوو ڕائەگیران. کاتێ فەتحی بەربژاری خۆی دەستنیشانەکرد و ئارمانجەکەی دیارییەکرد، پیاوەکانی ئەناردە لای بۆمب دروستکەرەکان، ئەوان پسپۆڕ بوون لە کارەکەیاندا. دوای وێنەگرتنی ئامانجەکەیان ئەیانزانی چەندی لە تەقەمەنی پێویستە. ئەوان وەک کیمیاگەرە کۆنەکان ئەزموون و سەلیقەیان ڕابەر بوو، لەگەڵیدا هاوارکردنێک وەک، بیترشێنە، دیزەنتری بکە، بیپەستێنە، کونبڕی بکە تاکوو مەرگ لەگەڵ خۆیدا بێنێ. ئەوان جێبڕوای فەتحی بوون، ئەویش بە خۆشییەوە خزمەتی گوتەی سەرکردەیەکی ئیسرائیلی دوژمنە قینلێبووەکەی کرد، ئێمە ئەجەنگین، لەبەر ئەوە ئێمە ماوین. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگری ئیسرائیل، نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. تۆڵەستێنەکان، ئامێری گوێقوڵاغ، کیمخ و ئۆسترۆڤسکی، کوشتنی ئەبو جیهاد لە تونس، ئیسحاق ڕابین لەسەر ئاسمانی جەزائیر و تونس، بە دەنگ هاتنی ئایزەر وایزمەنی سەرۆک، جەبەل تاریق ڕێڕەوی سیخوڕان، ئێرلەندییە جوداخوازەکان و حیزبوڵڵا، فەتحی شەقاقی ئەکوژرێ، دکتۆر جیڕاڵد بۆلی ئەندازیار ئەکوژرێ و تۆپە زەبەلاحەکەشی تێکەشکێنرێ و سەدام خەونەکەی نایەتە دی. نەتەنیاهۆ کەت نەکا. خالید مەشعەل ئەکەوێ بەڵام نامرێ. شا حسەینی ئوردن دێتە سەر خەت. ئەحمەد یاسین ئازاد دەکرێ. بەشی شەشەم. ئەڵقەی دووەم. ئەو ئێوارەی ئۆکتۆبەر کاتێ لە خانووە ئارامەکەی مۆساد لە تەلەبیب بڕیار لەسەر چارەنووسی فەتحیە درا، ئەو لای هاوسەرەکەی خۆی فەتحیە بوو لە دیمەشق. ڕاخستنی باڵەخانەکەی ئەو تەواو پێچەوانەی هەژاری و پەڕپووتی ئۆردوگای پەنابەران بوو. لەسەر زەویی مافووری گرانبەها ڕاخرابوون. دیوارەکانیشی بە پەردە و لاکێشی جوان ڕازابوونەوە. ئەوەش دیاریی ئایەتوڵڵاکانی ئێران بوو بۆی. لەسەر مێزێک وێنەیەکی فەتحی لەگەڵ موعەمەر قەزافی لە چوارچێوەیەکی ئاوزێڕدا دانرابوو، کە دیار بوو دیاریی سەرۆکی لیبیا بوو. ئەو جلوبەرگەی فەتحی کە لە سووریا ئەیپۆشی تەواو جیا بوون لەگەڵ بەرگە پەڕپووتەکەی نێو جەماوەری سەر شەقامەکانی خوارووی لوبنان. ئەمەش تاکو هەوادارانی زیاتر بکا. لێرە باشترین و جوانترین جلی لەبەرئەکرد، وەک بازاڕگەی ساڤێل ڕۆ لە لەندەن. پێڵاوەکەشی بە دەست لە ڕۆماوە دروست کراوە، نەوەک قاپ قاپەی سەر شەقام کە بۆ جەماوەری نیشان بدا. لەو کاتەی فەتحی خەریکی خواردنە هەرە حەزلێکراوەکەی کوسکوس کە خواردنێکە مەرۆکانیەکان دروستیەکەن و وەک پیرخەنیلەی لای خۆمانە. خێزانەکەی لەوە دڵنیا کردەوە کە لە سەفەرەکەی بۆ لیبیا بە مەبەستی وەرگرتنی باربووی نوێی قەزافی هیچی بەسەر نایەت. ئەو چاوەڕوان بوو بە ملیۆنێک دۆلار بگەڕێتەوە. وەک پێشتر بە فاکس داوای وای لە سەرکردایەتی شۆڕشی ترابولس کردبوو. وەک هەمیشەش وابووە پارەکە لە رێگەی بانکێکی لیبیایی لە ڤالیتا بۆ ماڵتا ئەنێردرێ. فەتحی بڕیاری دابوو رۆژێکی تەواو لەو دورگەیە نەمێنێتەوە یەکسەر بە فڕۆکە بێتەوە ماڵ. ڕاگەیاندنەکەی کەوا پێویستە لە ماڵتاش داببەزێ، دوو کوڕە مێرمنداڵەکەی هێنایەنە سەر ئەوەی لەوێ شتیان بۆ بکڕێ. بۆ هەریەک لە کوڕەکانی شەش کراس لەوانەی فەتحی خۆی لە هەمان بازاڕدا پێشتر کڕیبوونی کڕی. فەتحیەی هاوسەری ئەوەی ئاشکرا کرد، مێردەکەم لەو بڕوایەدا بوو گەر ئیسرائیلیەکان پیلانی لەناوبردنی منیان هەبوایە لەمێژ بوو جێبەجێیان کردبوو. جووەکان کاردانەوەی خێرایان لە هەمبەر ڕووداوەکاندا هەیە. پیاوەکەم تەواو دڵنیا بوو کە ئەوان لەبارەی ئەوەوە هیچ ناکەن تا سوورییەکان تووڕە نەکەن. گەر هاتبا و فەتحی ئەوەی پێش سێ مانگان گوتبا، مەزەندەکەی دەربارەی مەیلی تەلئەبیبی ئەو کات ڕاست دەرەچوو. سەرەتای هاوینی ساڵی 1995 ڕابینی سەرۆکوەزیران ڕێگەی بە جێبەجێکردنی پلانێکی مۆساد بە تەقاندنەوە و سووتاندنی باڵەخانەکەی فەتحی لە بەشی پێشەوەی ڕۆژاوای دیمەشق نەدا. یوری ساگۆی ئەوکات هێشتا سەرۆکی دەزگای هەواڵگری سەربازی بوو، بەڵام لەو نێوەدا لە سەرانی دەزگای هەواڵگری بوو، بەڵکو لە پێشتریش بوو لە مۆساد. سەرنجی ڕابینی بۆ گۆڕانێکی پێش چاوی دیمەشق ڕاکێشا. ئەسەد لە چاوی بێگانانەوە هەر دوژمنمانە. تاکە شێوازێک کە خۆمانی نیشان بدەین ئەوەیە کە کارێکی کتوپڕ ئەنجام بدەین. ئەوە واتای ئەوە ئەگەیەنێ ئێمە لە جۆلان بکشێینەوە. دەسا هەموو پیاوەکانت لەوێ بکێشەوە. بە دڵنیاییەوە ئەوە نرخێکی زۆر گەورەیە، ئەوەش باشترین ڕێگایە کە ئاشتییەکی سەقامگیرانە بچەسپێنی. ڕابین زۆر بە وریاییەوە گوێی لەو قسانە هەڵخستبوو. ئەوەی زانی کە جۆلان چەند قورس لەسەر کەسی یوری ساگۆی خۆی کەوتبوو. ئەو گیانی بەشێکی زۆری هێزی چەکداری لەسەر بەرگریکردن لەو بەرزاییانەی جۆلان دانابوو. هەر لەوێ بەخۆی چوار جاران بریندار ببوو. لەگەڵ ئەوەشدا ئامادەیە واز لەو هەمووە بێنێ بەرامبەر ئاشتی بۆ ئیسرائیل. سەرەکوەزیران نەخشەی لەناوبردنی فەتحی دواخست، تاکو دەرفەت بداتە ساگۆی هیواخوازیەکەی بە پێوەری واقیعبینی بپێوێ. چاوەڕوانیە پڕهیواکانی لە بەرتینی سووتێنەری گەرمای هاوین لە بەین نەما. لەو کاتەی ڕابین بۆ خەڵاتی نۆبڵ بەربژار کرا، فەرمانی دا گەر بکرێ فەتحی لەناو ببەن. شاباتی شاڤیت کە دوا چالاکی گەورەی بوو وەک سەرۆکی مۆساد، پیاوێکی ڕەشی ناردە دیمەشق تاکو چاودێریە ئەلکترۆنیەکەی باڵەخانەکەی فەتحی جارێکی دیکە بخەنە ژێر چاودێریەوە. ئامێرە ئەمریکاییەکەی دەستی پیاوە ڕەشەکە ئەوەندە ورد بوو، ئامێرە پشکنەرەکەی دەستکردی ڕووسیای فەتحیشی بێدەنگ ئەکرد. وردەکارییەکانی سەردانی فەتحی بۆ لیبیا و ماڵتا گەیەنرانە تەلەبیب. هەنووکە لە ئێوارەیەکی ئۆکتۆبەری ساڵی 1995 دا، سەرانی هەرسێ دەزگا هەواڵگرییە دەسەڵاتدارەکەی ئیسرائیل ڕێگەیان لە نێو ئاپۆرەی شەقامی پینسکەر ستریت بەرەو شوێنی کۆبوونەوە تەی کرد. هەرسێکیان هێڵیان بە ژێر مەرجەکانی لەناوبردنی دوژمنە ئاشکراکانی ئیسرائیلدا هێنا کە کاتی خۆی مایەر ئامیت وەک بەڕێوەبەری گشتی مۆساد دایڕشتبوون. نابێ باس لە کوشتنی سەرکردە سیاسییەکان بکرێ، ئەوان ئەبێ بە رێگای سیاسی لەسەر بدرێن. هەروەها ڕێگا بە کوشتنی خاو و خێزانی تێرۆرستانیش نادرێ. بەڵام گەر خاو و خێزانیان بوونە تەگەرەی بەردەمیان ئەوا کێشەی ئێمە نییە. هەر کردەی لەناوبردنێکیش پێویستە ڕەزامەندیی سەرۆک وەزیرانی دەستبەکاری لەسەر بێ. هەمووش ئەبێ بە گۆێرەی ڕێنماییەکان بێ. ئەبێ کۆنووسی ئەو کۆبوونەوەیە هەبێ کە تیایدا بڕیاری لەناوبردنەکە دراوە. ئەو چالاکیانەی ئێمە نابێ وەک کوشتنێکی ژێر فەرمانی دەوڵەت تەماشا بکرێ، بەڵکو وەک گەورەترین سزای دەوڵەت دابنرێ، گەر وابێ جیاوازیمان لەگەڵ لەسەردەرێکی فەرمی دەوڵەتە قانوونیەکانی دیکە نابێ. لەگەڵ سەرکەوتنی کردەی ڕاوکردن و کوشتنی هەر نۆ تێرۆرستە بکوژەکانی گەورە وەرزشوانەکانی ئۆڵۆمپی لە ساڵی 1972 دا لە میونشن، هەموو کردە کوشتنەکانیان بە گۆێرەی ڕێنماییە ئاماژە بۆ کراوەکان بەڕێوەچوون. نزیکەی 32 ساڵ دوای ئەوەی ئامیت ئەو ڕێنماییانەی نووسینەوە، ئەوان بەرەو خانووە ئارامە دەست نیشان کراوەکە ڕۆیشتن. یەکەمین کەسیان شاباتی شاڤیت چووە ژوورەوە. هاوڕێکانی هیچیان لە شێوەی چوونە ژوورەوەی بەبێ زەحمەتی بۆ بەردەم پرسگەی میوانخانە هەرزانەکە لە تەلەبیب نەگوت. ئەو ئاوەها پەلەیی پێوە دیار بوو. شاڤیت ئەوە سێ ساڵە لەو پایەیەدایە. بەڵام جێی سەرنجە کە بە خۆشی نازانێ چەندی دیکە لەو پایەیەدا ئەمێنێتەوە. دوای ئەو ژەنڕاڵ دۆران تامیری سەرۆکی دەزگای تایبەتی هەواڵگریی بەرگری بەژوور کەوت. ئەو لاوازێکی هێزدار بوو. ئەو پایەکەی بەری ڕەنجی ساڵانی ئەفسەرییەکی ناو سوپا بوو. دوایی یۆری ساگۆی گەیشت. بە چەشنی پاڵەوانێکی شەڕ هەنگاوی بۆ ناو ژوورەکە ئەنا وەک ئەوەی پایەیەکی باشتری لەوەی ئێستای هەیە کە بەڕێوەبەری ئامان، دەزگای هەواڵگری سەربازییە، چاوەڕێی بکا. بە دەنگە نەرم و نمایشە خاکییەکەی دەمەقاڵییەکی خستە نێو هاوڕێکانی بەوەی پێی داگرت کە هەرچەندە سووریا گەفە شەڕخوازانەکانی نوێ ئەکردنەوە، بەڵام هێشتا هەر ئامادەیە دانوستان لەسەر ئاشتی بکا. پەیوەندی نێوان ئەو سێ مرۆیە وەک شاڤیت وێنایەکرد لە ناخەوە بوونێکی وشیار ئامێزانەیە. یوری ساگۆیش لەو بارەیەوە ئەیگوت، ئێمە بە زەحمەت لەگەڵ یەک بەراورد دەکرێین. وەک سەرۆکی ئامان ڕێبەرایەتی دوانی دیکە ئەکەم. کێبەرکێ لە نێوانماندا هەیە، بەڵام تا ئەو کاتەی خزمەت بە هەمان ئامانجەکەین، من ئەوە زۆر بە باشی ئەبینم. دوو سەعاتی ڕەبەق لەسەر مێزی خواردن دانیشتن تاکوو پلانی لەناوبردنی فەتحی شەقاقی تاووتوێ بکەن. ئەوەش بێگومان کردەیەکی تەواو تۆڵەکردنەوەیە لەسەر بنەمای، چاو بە چاو، ددان بە ددان. ئیدی ئەوەش ڕەوایەتی ئەدایە کردە کوشتنەکانی مۆساد. هەندێ جار مۆساد کەسێکی وای ئەکوشت کە سواری ملی خۆی ئەبوو، بە هیچ شێوەیەک ڕازی نەئەبوو کاراماییەکەی خۆی بخاتە خزمەتیان. تاکو بەهرەکەی بۆ کەسێکی دیکە بەجێ نەمێنێ. ئەوا ڕاستەوخۆ لە شوێنی خۆیدا ساردیانە کردەوە. زانای کەنەدی دوکتۆر جێرالد پۆڵ لە دنیا بە پسپۆڕی بواری تۆپخانەی دوورهاوێژی بالەستی ناسرابوو. ئیسرائیلیەکان هەوڵێکی بێ ئەنجامی زۆریان لەگەڵدا تاکو بە پارە کاریان بۆ بکا. هیچ جارێک زانای ناوبراو ڕکابەرەیەتی خۆی لە هەمبەر دەوڵەتی جوو نەئەشاردەوە. لە بریتی ئەو، جێرۆڵد پۆڵ، پسپۆڕیەتیەکەی خۆی خستە بەردەم سەدام حوسەین بۆ دروستکردنی تۆپی زەبەلاح، کە بەهۆیەوە تەقەمەنی ناوکی یان هەر تەقەمەنیەکی ژاراوی و ڤایرۆساوی دیکەی لە بەغداوە پێ بهاوێژێتە ئیسرائیل. پۆڵ نەخشەی پرۆژەی دروستکردنی جۆرە سوپەر تۆپێکی دانا کە درێژیەکەی 150 مەترە بوو. تۆپەکە لە پۆڵایەکی پەستێنراو بە قورسایی 32 تەن دروستەکرا. ئەوەش بە دەزگای بریتانی دروست دەکران و بە پاپۆڕیش ڕەوانەی عێراق ئەکران. لە کۆتایی ساڵی 1989 دا لە مووسڵی باکووری عێراق بۆ پرۆڤەکردن نموونەیەکی لەو تۆپە تاقی کردەوە. سەدام حوسێن سێ لەو چەکانەی بەرامبەر 20 ملیۆن دۆلار داوا کردبوو. پۆڵیش وەک ڕاوێژکارێکی تاکنیکی یەک ملیۆن دۆلاری بەرکەوت، نازناوی پرۆژەکەش بابل بوو. بەڵێندەرایەتی پۆڵ بە ناوی Space Research Corporation، SRC، لە ژووری بازرگانی برۆکسێل وەک نووسینگەیەکی نەخشەسازی سیستەمی چەک تۆمار کرابوو. لەوێوە بۆ دابینکردنی تەقەمەنی و کاڵا دەقاو دەقە پێویستیەکانی، ژمارەیەکی زۆری کۆمپانیای ئەوروپایی خستبوونە گەڕ، لەوانە 20 بەڵێندەری بریتانیایی. لە 17 ی فێبروەری ساڵی 1990 دا کاتسایەکی مۆساد لە برۆکسل دەستی بەسەر چەند بەڵگەنامەیەکی تاکنیکی پرۆژەی بابلدا گەیشت کە تیایدا وا وێنای پرۆژەکە کرابوو، لە ڕاستیدا تۆپی زەبەلاح ئەبێ وەک بنکەیەکی تەقەمەنی هاویشتن بەکار بهێنرێ کە دووریەکەی بە قەد ڕۆکێتێکی مامناوەندی هاوێژ بێ. تۆپە زەبەلاحەکە ئەبێ ببێتە چەقی بازنەی سیستەمی ڕۆکێتەکان. دەستەیەکی تۆڕی هەشت ڕۆکێتی سکۆت کە توانای گەیشتنیان بگاتە 2500 کیلۆمەتر، ئەوەش واتای ئەوەی ئەگەیاند کە نەوەک هەر ئیسرائیل بەڵکو ئەگەیشتە شارە گەورەکانی ئەوروپاش. پۆڵ لەو باوەڕەدا بوو لە دواییدا سوپەر تۆپێک دروست بکا لە بەغداوە لەندەنی پێ بۆمباران بکرێ. ناحۆم ئادمۆنی بەڕێوەبەری گشتی پێشووی مۆساد بە پرتاو داوای دانیشتنێکی لەگەڵ سەرەکوەزیران ئیسحاق شامیر کرد. شامیر وەک سەرکردەیەکی جەنگاوەرانی ناوشار لە دوا هەفتەکانی ماندێتی بریتانیەکان بەسەر فەلەستیندا دژی سەربازانی ئینگلیز دڵڕەقانە جەنگا. ئێستاش وەک سەرکردەیەکی سیاسی کە بە دڵی مۆساد بوو، پیاوێک بوو پشتگیری لە هەموو کردەیەک ئەکرد کە دوژمنانی ئیسرائیل لەناو ببا لە کاتی پێویستدا و کاتێک شێوازەکانی دیکەی بەرەنگاری شکستیان دەهێنا ڕێگەی شێوازی مۆسادی ئەدا. لە شەستەکاندا کاتێ ئەندازیارە ڕۆکێتەکانی نازی تەواو سەرقاڵی پێشخستنی سیستەمی ڕۆکێتهەڵدانی میسری بوون تاکو لە سیناوە ئیسرائیلی پێ دابێژن، مۆساد هانای بردە بەر ئەزموونی شارۆن تاکو نەخشەی لەناوبردنیان بۆ بکێشێ. شارەزایەتیەکەی لە بەرەنگاربوونەوە و لەناوبردنی ئەفسەرە ئینگلیزیەکانی بۆ مابۆوە. شامیر ئەوکات ئەندامانی دەستە ژێرزەمینیەکەی خۆی بۆ لەناوبردنی ئەندازیارە ئەڵمانەکان ناردنە میسر. هەندێ لەو کیدۆنانە، کیدۆن، واژەیەکی عیبرییە بۆ ئەندامی دەستەی مەرگی مۆساد بەکاردێ. پاشان بوونە سەردەستەی کۆماندۆی مەرگ لای مۆساد. شامیر کاتێکی کەمی بۆ تاووتۆکردنی فایلی پۆڵ بەس بوو. هەروەک هەموو جارێک دەزگا کارەکەی بە پوختی کرد. سەرەتا تیشکی خستە سەر لایەنە گەفدارەکان و کارنامەی پۆڵی بە وردی خستە سەر نەخشە. ئەو لە تەمەنی 22 ساڵیدا دوکتۆرای لە زانستی فیزیا بەدەست هێناوە. ئینجا لە پەیمانگای کەنەدی بۆ تۆژینەوە و بەرەو پێشبردنی سیستەمی چەک، Armaments and Research Development Establishment، کاری کردووە. ئەو هەر زوو لەگەڵ کۆنە هاوکارەکانی کەوتە کێشە. لەوێوە سەرەتای ڕکهەڵگرتنی لە بێرۆکراتەکان لا چەکەرە بوو. ئەوکات نووسینگەیەکی بۆ چەکدارکردن دانا بە ناوی A Gun for Hire، چەک بۆ بەکرێدان، هەروەک لە فایلەکەشدا بە پێکەنینەوە باسکراوە، دانا. ناوی پۆڵ بە تەواوی لە ساڵی 1967 وەک داهێنەرێکی چەک دەرکەوت، لەو کاتەی تۆپێکی کورتی هاوستەری پەرە پێدا تا بتوانێ ئامانجەکانی لە دووری 40 کیلۆمەتر بپێکێ. تاکە چەکی بەراوردی ناتۆ لەگەڵ هی ئەو، مەودای هاوێشتنی لە 27 کیلۆمەتر تێنەئەپەڕی. ئەمەش بووە هۆی ئەوەی پۆڵ بە کردەوە بەرەو حکوومەتە نیشتیمانییەکان وەرچەرخێ. ئەندامانی پەیمانی باکووری ئاتڵنتی، ناتۆ، چەکە نوێیەکەیان لێ نەکڕی، چونکە گەورە چەکە بەرهەمهێنە ئەوروپاییەکان لۆبییەکی کارایان بەسەر حکوومەتەکانەوە هەبوو. لە کۆتاییدا پۆڵ چەکە نوێیەکەی خۆی فرۆشتە باشووری ئافریکا. پاشان پۆڵ گواستیەوە چین تاکو دەستی یارمەتی بۆ سوپای ڕزگاری گەل درێژ بکا. سیستەمی چەکداریان پەرە پێبدا. لەوێ بە شێوەیەک پەرەی بە سیستەمی ڕۆکێتەکان دا کە هەرمێن پەیدا بکا. چین ئەو جۆرە ڕۆکێتانەی ئەفرۆشتنە سەدام حوسێن. سەدام ئەو چەکانەی بە بەربڵاوی لە شەڕی درێژخایەنی لەگەڵ ئێراندا بەکارهێنا. بەڵام ئەوەندە بنکەی ئەو جۆرە ڕۆکێتانە لە عێراقدا هەبوون، ئیسرائیل ترسا کە بۆ ئەویشی بەکاربهێنێ. لەو نێوەدا پرۆژەی بابل مەزەندەی خۆی پەیدا کرد. ئیدی دەست بە هەندێ پرۆڤە کرا تاکوو پرۆژەی سوپەر تۆپ تاقی بکرێتەوە. نەیارەکانی سەدام کە وەک ڕاپۆرت نووسی مۆساد کاریانەکرد ئەوەیان ڕاگەیاند کە ڕژێم لە قۆناخی بەرەو پێشبردنی کڵاوەی کیمیاوی و بایۆلۆژییە بۆ تۆپەبۆر. لە دوانیوەڕۆی 20 ی ئازاری ساڵی 1990 دا سەرەک وەزیران ئیسحاق شامیر لەگەڵ ناحۆم ئەدمۆنی یەکانگیر بوو لەسەر ئەوەی ئەبێ جێرالد پۆڵ لەناو ببردرێ. دوو ڕۆژ دوای بڕیارەکە دەستەیەکی دووکەسی کیدۆن گەیشتنە برۆکسل. ئەوان لەلایەن کاتسا چاوەڕوانی ئەکران کە ڕێوشوێنی پۆڵیان خستبووە بەر چاویان. لە ئێوارەی 22 ئازاردا سەعات حەوت و چارەک هەرسێ پیاوەکە سواری ئۆتۆمبێلێکی بەکرێ بوون بەرەو شوێنی نیشتەجێی پۆڵ لە نێو ئاپارتمانەکەیدا ڕۆیشتن. هەردوو کیدۆنەکە چەکی دەستیان لە ژێر پاڵتۆکەیاندا شاردبۆوە. 20 خولەک دواتر پۆڵی 61 ساڵە دەرگەی لەبەر لێدانی زەنگدا کردەوە. ئەو پێنج جاران لە سەر و کەللەیەوە پێکرا. کیدۆنەکان دەمانچەی جۆری کالیبەری 7.65 یان لە جەستەی پۆڵ خاڵی کرد و بە مردوویی بەجێیان هێشت. دواتر میچێلی کوڕی جیراڵد پۆڵی ڕاگەیاند باوکی ئاماژەی ئەوەی لابوو کە مۆساد دەیکوژێ. کوڕەکەی هیچی دیکەی لەسەری نەڕۆیشت. نەیگوت ئایا باوکی ئاماژەکانی لە کوێ وەرگرتن یان بۆچی هۆشداری نەدایە پۆلیس. دوای ئەوەی کیدۆنەکان دەرچوون و گەڕانەوە ماڵەوە، ئەوسا مۆساد چیرۆکی کوشتنی پۆڵی وا بۆ میدیاکان باس کرد، گوایە پۆڵ لە قسە و پەیمانی لەگەڵ سەدام حوسێن پەشیمان بۆتەوە، بۆیە وای بەسەر هات. هەنووکە دوای پێنج ساڵان بەسەر تێپەڕبوونی کوشتنی زانایەکی کاروباری چەکسازی وەک پۆڵ، هەمان تاکتیک بۆ لەناوبردنی فەتحی شەقاقی گەورە تێرۆرست دەگیرێتە بەر، بەڵام ئەمجارەیان فەرمانەکە لە خودی کەسایەتی سەرۆک وەزیرانێکی دیکەیە کە ئیسحاق ڕابینە. لە 24 ی ئۆکتۆبەری ساڵی 1995 دا دوو پیاو سەرووی تەمەن 20 ساڵە بە دوای یەکدا لە ژێر نازناوی گێل و ڕان بە فڕۆکەی تایبەت تەلەبیبیان بەجێهێشت. ڕان ڕووەو ئەسینا و گێلیش بەرەو ڕۆما فڕی. لەوێ لە فڕۆکەخانەکان لەلایەن سایانە خۆجێیەکان هەریەکە و پاسپۆرتێکی نوێی بریتانیان وەرگرت. ئەوان دوای نیوەڕۆ گەیشتنە ماڵتا. لەوێ لە میوانخانەی دیپلۆما هۆتێڵ کە بەسەر بەندەری ڤاتێللادا ئەڕوانێ دابەزین. ئەو ئێوارەیە ڕان ماتۆڕێکی وەرگرت. ڕان بەو کەسەی کە بە ماتۆڕەکەی هاوڕابوو گوت کە ئەیەوێ گەشتێک بەناو دوورگەکەدا بکا. پاشان کەس لە نێو میوانخانەکە بە بیری نایە کە هەردوو کەسەکەیان بەیەکەوە دیتبێ. بەشی هەرە زۆری کاتەکەیان لە ژوورەکەیاندا بەسەرەبرد. کاتێک کارمەندێکی میوانخانەکە بە گێلی گوت، هەگبەکەت زۆر قورسە، بە چاوداگرتنێکەوە وەڵامی دایەوە کە پڕە لە زێڕ. هەر هەمان ئێوارە کەشتییەکی بارهەڵگر کە لە ڕۆژی پێشترەوە حەیفای بەرەو ئیتالیا جێهێشتبوو، لە دەروازەی نووسینگەی بەندەرەکەوە هەواڵ هات کە کەشتییەکە لەبەر پەککەوتنێکی ماشێنەکەی جارێ بۆ چاککردنەوە لە کەنارەکە ئەمێنێتەوە. شاباتی شاڤیت بە خۆی و دەستەیەکی بچووکی پەیوەندی لەسەر پشتی کەشتییەکە بوون. ئەوان لە ڕێی دەزگای ڕادیۆوە پەیوەندییان لەگەڵ گێلە گرت کە دەزگایەکی بچووکی وەرگرتن و ناردنی لە ناو جانتاکەیدا هەبوو. کلیلەکانی جانتاکە ئەبوایە بە پێچەوانەی ساتەژمێری کاتژمێر بسووڕابا تاکوو لە کشانی هەردوو سپرینگەکانی قەپاغی جانتاکە لەبەر یەک ببا. گەر هاتبا و جانتاکە ئاساییانە کرابایەوە لەبەرچاوی هەمووان ئەتەقیەوە. ئەنتێنەی دەزگا نێرەرەکە کە 400 مەتری تایبەت بوو وا پێچرابۆوە و کرابۆوە تیرەیەکی 15 سانتیمەتری بە پێی سەرەکانی بە ئەنتێنی قوژبنەکانی جانتاکەوە بەسترابۆوە. لەو ئێوارەیەدا گەل هەندێ پەیامی لە کەسانی سەر پاپۆڕەکەوە پێگەیشت. فەتحی شەقاقی ئەو ڕۆژە زوو بە بەلەمی هێڵی پەیوەندیی تەرابلوسی لیبیا و ڤاتێلا لە ماڵتا گەیشتبووە دوورگەکە. دوو پۆلیسی لیبیشی لەگەڵدا بوون، بەڵام ئەوان لە بەلەمەکە دانەبەزیبوون. ئیدی بەرپرسیارێتی ئەوان تەواو بوو، فەتحیش بە تەنها ڕێیەکرد. ئەو بە پاسپۆرتێکی لیبی خۆی بە دەزگای کۆچبەرانی دوورگەکە وەک هاووڵاتییەکی لیبی بە ناوی ئیبراهیم داویش ناساند. دوای خۆناونووسکردن هاتە میوانخانەی دیپلۆمات واتە Diplomat Hotel. دوو سەعاتی داهاتووی لە قاوەخانەکەی بەندەرەکە بە خواردنەوەی قاوە لەگەڵ شەکرلەمەی عەرەبی بەسەر برد. هەروەها کۆمەڵێک تەلەفۆنیشی کردن. بەیانیەکەی ڕۆژی پاشتر خۆی وانواند لەگەڵ ئەو کراسانەی بۆ کوڕەکانی کڕیبوونی بە نیازی گەڕانەوەیە بۆ ماڵ. ئەو لە دوورگەکەدا بە پێ ئەڕۆیشت. دوو پیاوی ماتۆڕ سواری گەیشتنە سەر. یەکێ لە پیاوەکان لە مەودایەکی کورتدا شەش گوللەی نا بە سەری سەرکردەی جیهادیەکان. فەتحی دەست بەجێ تەواو بوو. هەردوو ماتۆڕ سوارەکە لەبەر چاوان ون بوون، هەرگیز نەشدۆزرانەوە. سەعاتێک دوای ئەوە بەلەمێکی ماسیگر لە بەندەری ڤالیتا دەرچوو، تاکو پاشتر لە لای پاپۆڕە بار هەڵگرەکەی کەنار لەنگەر بگرێ. کەمێک دواتر کەشتییەکە بە نووسینگەکەی بەندەرەکەی ڕاگەیاند کە بە کاتی دەزگا ماشێنی کەشتییەکەیان چاک کردۆتەوە. بەڵام بۆ چاککردنەوەی تەواو ئەبێ بگەڕێنەوە حەیفا. لە ئێرانی وڵاتی ڕوحی فەتحی مەلاکان ڕۆژێک ماتەمینی نیشتیمانیان بۆ ڕاگەیاند. کاتێکیش ڕۆژنامەنووسێک لە تەلەبیب داوای لە سەرەک وەزیران ئیسحاق ڕابین کرد بۆ کۆمێنتارێک لەسەر پێشهاتەکە گوتی، من هیچ مایەی بارێکی ماتەمینی پێوە نابینم. یەک ڕۆژ دواتر لە چواری نۆڤەمبەری ساڵی 1995 دا ڕابین خۆشی لە مەیدانی ئاشتی لە تەلەبیبدا لە کاتی ئامادەبوونی خۆنیشاندانێکی جەماوەریدا کوژرا. شوێنی کوشتنەکەی لە خانوە ئارامەکەی مۆسادەوە دوور نەبوو کە تیایدا بڕیاری لەناوبردنی فەتحی درا. ڕابین لەلایەن توندڕەوێکی جوولەکە ئیگال ئامیر کوژرا، کە لە زۆر ڕووەوە هەمان دڵڕەقی کردەکانی مۆسادی هەبوو کە ڕابینی سەرۆک وەزیرانی پێ کارەنگاز بوو. ئیسحاق ڕابین ئەو هەڵۆیەی ببووە کۆتر، سەرکردەیەکی سیاسی بەهێز گەیشتبووە ئەو بەرچاو ڕوونیەی کە بڵێ تەنها یەک ڕێگە چارە بۆ ئاشتی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە ئەویش تواندنەوەی شمشێرەکانمانە تاکو بێڵی لێ دروست بکەین و ئەوسا بە یەکەوە لەگەڵ دراوسێ عەرەبەکانمان کێڵگەی پێ هەڵبکەنین. ئەو، ئەو قسە نەستەقەی بەردەوامە گوتەوە و لە کتێبە لا خۆشەویستەکەی تەوراتی وەرگرتبوو. کەچی هەمان ئیسحاق ڕابین لە لایەن یەکێک لە نەتەوەی خۆی ئەکوژرێ. ئەو نابینا بوو بەرامبەر ئەوەی هەڵوێستی ناحەزەکانی ناو خۆی لە توندڕەوە جووەکان وەک دوژمنە کۆنە عەرەبەکانی ئەبێ. هەردوو لایان بڕیاریان دابوو ڕوانینی ئەو بۆ دواڕۆژ تێک و پێک بشکێنن. لە ساڵی 1998 دا ژمارەی دەستەی مەرگی کیدۆنەکانی مۆساد گەیشتنە 48 کەس. لە نێویاندا شەش ژن هەبوون. هەمووشیان بێ ڕیزپەڕ لە خوارووی سی ساڵیدا بوون و لە ڕووی جەستەییشەوە لەو پەڕی لیاقەتدا بوون. ئەوان کار و ژیانیان لە دەرەوەی بارەگا سەرەکیەکەی مۆساد لە تەلئەبیبەوە بوو. بارەگا سەرەکیەکەیان کە بۆ کەسانی دیکە قەدەخە بوو، بەشێک بوو لە مۆڵگەی سەربازی لە بیابانی نەقەب. مەیدانەکە خێرا بە باڵەخانە دروست دەکرا تاکو مەشقی شەڕی جادە و شوێنی بۆمب لێچاندنی بۆ بکرێتەوە. ئۆتۆمبێلی پێ دەربازبوون و کۆسپ و تەگەرە لەبەردەم هەڵاتنیان لێدا نابوو تاکو مەشقی تەواوی لەسەر بکەن. لە ڕێنماییە کارپێکراوەکانیان فێرکردنی هەموو جۆرە چەک و بۆمب و تەقەمەنییەک هەبوو تا بتوانن بە باشی لەگەڵیدا هەڵبکەن و بتوانن حەشاریشی بدەن. ئەوان فێر ببوون کە چۆن لە حەشامات و ئاپۆرەی خەڵکیدا دەرزییەکی کوشندە لە کەسێک بدەن یان چۆن کەسێک بکوژن و وای نیشان بدەن کە ڕووداوێکی لابەلا بووە. کیدۆنەکان زۆر بە وردی سەیری فیلمی کوشتارگەیان ئەکرد وەک کوشتنی سەرۆک کەنەدی لە دەڵەس، لە دەموچاو و نەریتی خەڵکی ئامانج لێگیراویان ئەکۆڵیەوە. زانیارییەکان لە داتا سیستەمێک ئاخنرابوون. تەنها بۆ دەستەی بژاردە هەبوو بیانبینێ. هەروەها ئەبوو ئەوان نەخشە گۆڕراوەکانی شار و فڕۆکەخانە و بەندەرە گەورە و بەناوبانگەکانی جیهان لەبەر بکەن. کیدۆنەکان دەستە دەستە کاریان ئەکرد، هەر دەستەیەکیان لە چوار کەس پێکهاتبوو. بەردەوام دەنێردرانە شارەکانی وەک لەندەن، پاریس، فرانکفۆرت و شارەکانی دیکەی ئەوروپا تاکو شارەزایان بن. هەندێ جار گەشتیان بۆ نیۆیۆرک و لۆس ئەنجلس و تۆرنتۆش ئەکرد. لەو گەشتانەیاندا ئەرکیان ئەوە بوو خۆیان ئەوە هەڵبسەنگێنن کە تا چەند ئەتوانن چالاکییەک ئەنجام بدەن بێ ئەوەی سەرنجی دەوروبەر ڕابکێشن و ئاشکرا بن. ئامانجە تاقیکراوەکانیان لەلایەن سایانە خۆجێییەکان، ئەو خۆبەخشانەی کە تەنها پێیان دەگوترا کە بەشداری تاقیکردنەوەیەکی کردەیەکی نهێنیت لە پاراستنی بەرژەوەندییەکی ئیسرائیل وەک سیناگۆکییەک یان بانکێکی کردووە، دەستنیشانکرا. ئەو خۆبەخشانە لە کاتێکی چاوەڕوان نەکراودا لەسەر جادەیەکی هێمندا پەلاماریانەدا و دەخرانە نێو ئۆتۆمبێلەکان، یاخود لە نیوەشەودا دەستەیەکی کیدۆن هەڵیانەکوتایە سەر ماڵەکەی، ئیدی پەشۆکاو بە دیتنی بریقەی چەکی دەستی کیدۆنەکان لە خەو بە ئاگا ئەهاتن. بەردەوام کیدۆنەکان ئەو ئەزموونەیان زۆر بە هەند هەڵەگرت، چونکە هەر دەستەیەک بە ڕووداوە مێژووییەکەی ناسراو بە نوشوستییەکەی لێلەهامەر ئاشنا بوون. لە تەمووزی ساڵی 1973 دا لە تۆپکەی ڕۆژانی ڕاونانی بکوژانی گەورە وەرزشوانانی ئۆڵۆمپی لە میونشن، مۆساد ئاماژە نامەیەکی پێگەیشت کەوا میری سوور، الامیر الاحمر، عەلی حەسەن سەلامە، داڕێژەری پلانی تەقینەوەکە وەک چایچییەک لە شاری لیلهامەری نەرویجی کارەکا. میشێل هاری، بەڕێوەبەری پێشووی ئۆپراسیۆنەکانی مۆساد، دەستەیەک کە ئەندامی دەستە کۆماندۆکانی مەرگ نەبوون کە ئەوان بە دنیادا بڵاو ببوونەوە، ڕاوی بکوژانی وەرزشوانانیان ئەکرد، ڕێکخست و ڕەوانەی ئەوێی کردن. دەستەی هاری هیچ ئەزموونێکیان لە مەیداندا نەبوو، بەڵام ئەو بڕوای بە ئەزموونی خۆی وەک کاتسایەک لە ئەوروپادا هەبوو. سیلڤیا ڕافائێل و ماریانا گلادنیکۆف کە دوو ئافرەت بوون لە نێو دەستەکەی هاریدا بوون. هەروەها لە نێو دەستەکەدا کەمال بن نامەی جەزائیریشی تێدا بوو کە تەتەرێکی دەستەی سێپتەمبەری ڕەش بوو پێشەوەی هاری ناچاری بکا وەک جاسوسێکی دووسەرە ئیش بکا. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگری ئیسرائیل، نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. تۆڵەستێنەکان، ئامێری گوێقوڵاغ، کیمخ و ئۆسترۆڤسکی، کوشتنی ئەبو جیهاد لە تونس، ئیسحاق ڕابین لەسەر ئاسمانی جەزائیر و تونس، بە دەنگ هاتنی ئایزەر وایزمەنی سەرۆک، جەبەل تاریق ڕێڕەوی سیخوڕان، ئێرلەندییە جوداخوازەکان و حیزبوڵڵا، فەتحی شەقاقی ئەکوژرێ، دکتۆر جیڕاڵد بۆلی ئەندازیار ئەکوژرێ و تۆپە زەبەلاحەکەشی تێکەشکێنرێ و سەدام خەونەکەی نایەتە دی. نەتەنیاهۆ کەت نەکا. خالید مەشعەل ئەکەوێ بەڵام نامرێ. شا حسەینی ئوردن دێتە سەر خەت. ئەحمەد یاسین ئازاد دەکرێ. بەشی شەشەم. ئەڵقەی سێهەم. چالاکیی لێلەهمار هەر لە سەرەتاوە کارەساتی لێکەوتەوە. گەیشتنی دەستەیەکی بێگانەی دە کەسی بۆ لێلەهمار کە نزیکەی 40 ساڵە حاڵەتی کوشتنی تێدا ڕوونەداوە، هەر زوو بووە مایەی دەنگۆ، پۆلیسی شارەوانییەکە ئەو لایدانەی خستنە ژێر چاودێرییەوە. بەو شێوەیە پۆلیس لە نزیکەوە بوو کە هاری و دەستەکەی چایچییەکەیان کوشت کە کابرایەکی مارۆکایی بوو بە ناوی ئەحمەد بوچیکی و هیچی لەگەڵ تێرۆرستاندا نەبوو چ جای سەلامە. هاری و دوو لە دەستەکەی توانیان دەرچن، بەڵام شەش ئاژانی مۆسادیان لێ گیرا کە لە نێوانیاندا هەردوو ژنەکان بوون. گیراوەکان ددانیان بە هەموو شتێکدا نا. بەم جۆرە یەکەم جار بوو ئەوە لە مۆساد ئاشکرا بکرێ کە بۆ لەناوبردنی نەیارەکانی ئەو شێواز و تیمانەی هەن، هەردوو ژنەکە و هاوکارە پیاوەکانیان بە تۆمەتی کوشتن تاوانبار کران و هەریەکەشیان پێنج ساڵ زیندانی بۆ بڕایەوە. دوای گەڕانەوەی هاری لەسەر ئیشەکەی لادرا. بێجگە لەوەش تۆڕی پەیوەندیەکانی خانوە ئارامەکانیان ئەدرەس و تەلەفۆنە نهێنیەکانی ئەوروپای مۆساد هەڵوەشێنرانەوە. پاش ئەوە شەش ساڵی دیکەی خایاند تا عەلی حەسەن سەلامەیان کوشت. ئەویش وەک دوا دەرەنجامی ئەو چالاکیەی ڕاڤی ئیتان نەخشەی بۆ کێشا و سەرپەرشتی جێبەجێکردنەکەشی کرد. ئەو دواتر لەبارەی نوشوستیەکەوە وتی، لێڵەهمار نمونەی جێبەجێکارێکی هەڵە بوو بۆ ئەرکێکی هەڵە بوو، نە ئەبوایە ڕووبدا و ناشبێ ڕووبداتەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا هەر ڕوویدا. لە 31 تەمووزی ساڵی 1997 دا، ڕۆژێک دوای کردە خۆکوژییەکەی دوو پیاوی حەماس کە لە بازاڕێکی ئۆرشەلیمدا خۆیان تەقاندەوە و لە ئەنجامدا 15 کوژراو و 157 برینداری لێکەوتەوە، دانی یاتۆم لەگەڵ بێنیامین ناتانیاهۆی سەرۆکوەزیران ئامادەی کۆبوونەوەیەک بوو. سەرۆک وەزیران تازە لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیی ورووژێنەردا هاتبووەوە. لەوێ بەڵێنی دابوو کە ئەو خۆشی لە خۆی نابینێ و بێدەنگ نابێ تا ئەوانەی لە پشت تەقینەوەکانن تەممێ نەکا و نابێ ئاوا چیدی مەترسیدار بن. لەبەر چاوی خەڵک و کامێرا نەتەنیاهۆ خۆگر و لەسەرخۆ بوو. بە هێواشی وەڵامی پرسەکانی ئەدایەوە. حەماس نابێ لەو کردەوانەی وەک بەرزەکی بانان بۆی دەرچێ. بەڵام بە چ شێوازێک تۆڵە بکرێتەوە؟ ئەوە هێشتا لە تاووتوێکردندا بوو. ئەو دیسان بیبییەکەی جارانی سەردەمی شەڕی کەنداو بوو. ئەوکات نەتەنیاهۆ بەری ڕەنجی هێزی مەزەندەکانی خوارد بەرامبەر کاردانەوەکانی سەدام حوسێن لەمەڕ ئیسرائیل. بەڵام ئەو ڕۆژەی کۆبوونەوەکە، ئەو ڕۆژە گەرمە کە کامێرای لەسەر نەبوو، تەنها لەگەڵ یاتۆم و هەندێ گەورە ئەفسەری هەواڵگری و ڕاوێژکاری سیاسی دانیشتبوو، بە جۆرێکی دیکە خۆێنوان. ئەو هەموو شتێک بوو، تەنها دەمار سارد و لێکدەرەوە نەبوو. ئەو لە هۆڵە پڕەکەی تەنیشت نووسینگەکەی بەردەوام قسەی بە قسەکەرەکان ئەبڕی و ئەیقیژاند. منەبێ ئەو زۆڵانەی حەماس گەر دوا کاریشم بێ تەممێ بکەم. بە جۆرەی قسەی یەکێک لە ئامادەبووان ناتانیاهۆ بەو شێوەیە درێژەی پێدا. ئێوە بۆ ئەوە لێرەن کە پێم بڵێن چۆن چۆنی بۆ ئەو کارە بچین، بەڵام من نامەوێ چاوم بە ڕۆژنامەکان بکەوێ تیایدا نووسرابێ کە ئەوە تۆڵەکردنەوەی بیبییە. ئەوەی ئێمە ئەیکەین پەیوەندی بە دادپەروەری و ڕەوایەتییەوە هەیە. یاتۆم کە لەسەر دەنگ لەرینەوەکەی سەرۆک وەزیران ڕاهاتبوو، لەو سەری مێزەکە دانیشتبوو. بێدەنگ چاوەڕێی بەردەوامبوونی ناتانیاهۆی کرد. سەرۆک لە قسەکانی بەردەوام بوو. من ئەمەوێ ملی سەرانیان خلۆر بێتەوە. ئەبێ ئەوان بمرن. لای من گرنگ نییە چۆنەبێ، من ئەمەوێ ئەوە ڕووبدا و بەس. چەند زووتر بێ باشترە. بارگرژییەکە هەورازتر چوو کاتێک نەتەنیاهۆ داوای لە یاتۆم کرد لیستێکی بە ناوی سەرانی حەماس و شوێنی نیشتەجێی ئێستایان بداتە دەست. هەرگیز وا ڕووی نەداوە کە سەرەکوەزیران بەو شێوە ورووژێنەرە و لەو قۆناخە بەراییەدا ئەو داوایە بکا. زۆرینەی ئامادەبووان ئەو سەرنجەیان لا دروست بوو کە بیبی دەری خستەیەوێ بارەکە بهێنێتە ڕێ. بەلای هەندێ لە سەرانی مۆساد ئەو کۆبوونەوەیە نائارامییەکی نایەوە. بەوەی سەرەک وەزیران مەودایەکی کەمی لەگەڵ مۆساددا هێشتەوە. ڕەنگبێ لای یاتۆمیش هەمان سەرنج دروست بووبێ، چونکە بە سەرەک وەزیرانی گوت کە دواتر ئەو لیستەکەی لەگەڵ تاوتوێکا، وەک ئەوەی بیەوێ بابەتەکە بگۆڕێ. بەڕێوەبەری گشتی مۆساد گوتی، کاتی ئەوە هاتووە سەیری لایەنە پراکتیکیەکەی کێشەکە بکەین. دەستنیشانکردنی سەرکردەکانی حەماس لەگەڵ بەدواداچوونی هەندێ جرجی زێرابەکانی بەیروت یەکی دەگرتەوە. ئەوجارەشیان نەتانیاهۆ قسەکانی پێ بڕین. ئەو ئەیویست گوێی لە هیچ پاکانەیەک نەبێ. ئەو کردەی ئەوێ. ئەو ئەیەوێ لە ئێستاوە دەسپێکی هەڵمەتەکە بێ. چەندانێک لە ئەفسەرە هەواڵگرییەکان ئەو سەرنجەیان لا پەیدا بوو، بیبی ناتانیاهۆ ئەو هێڵە باریکانەی نێوان سیاسەتێکی بە ئاگابوون و ئۆپراسیۆنێکی بەرپرسانەی شکاندن. کەسێک لە ئامادەبووانی کۆبوونەوەکە ئەوەی لا شاراوە نەبوو. ئەو هەڵوێستە توندەی ناتانیاهۆ وەڵامێکی هەڵبژاردنەکانە. تاکو نیشانی بدا ئەو کاردانەوەی هێڵی توندی سیاسیانە بەرامبەر تێرۆرستان کە بەهۆیەوە دەرچەی هەڵبژاردنەکانی بردەوە هەر قسە و ڕەوانبێژی دواندن نەبوو. سەرباری ئەوەش کۆڵێ شەرمەزاری لە کۆڵدا بوون. لە دوادواییدا بەوە ڕاگەیشت هەندێکیان لە کۆڵ خۆی بکاتەوە و بە کۆڵ یەکێکی دیکەیدا بدا. ئاستی بە جەماوەر بوونی ئەو تەواو شۆڕ ببوە خوارێ. ژیانی تایبەتیانەی خۆی لە سەر جادە باسەکرا. ئەو هەموو هەوڵێکی پێویستیەدا تا بڵێن هێشتا سەرەداوەکانی کۆنترۆڵ کردنی بارەکەی لە دەستدایە. گەر ئەو توانی سەری سەرانی حەماس خلۆر بکاتەوە ئەوا دەرەقەتی هەموو ناڕێکیەکانی خۆی دێ و تێیهەڵدێنێتەوە. گەورە ئەفسەرێکی هەواڵگری ئیسرائیل بە ئەرخاین بوونەوە بێرۆکەی مێشکی هەموو ئەوانەی لە کۆبوونەوەکە بوون هێنایە سەر زمان بەوەی بڵێ، هەرچەندە هیچمان لاریمان لەسەر ئەوە نەبوو کە ئەبێ مار لە سەریەوە پان بکرێتەوە تا بکوژرێ، بەڵام ئێمە خەمی ئەوەمان بوو بۆ وا بە پەلە پڕوزێ. هەموو قسەکانی بیبی بەوەی کار هەر ئێستا ئەبێ بکرێ دەمهەراشی بوون. هەر چالاکییەکی لەو جۆرە نەخشەیەکی مشوورخۆرانەی پێویستە. بیبی چاوەڕوانی دەرەنجامی وەک یارییەکی کۆمپیوتەری ئەکرد، یان هەر وەک پاڵەوانی فیلمە تۆقێنەرە کۆنەکان. جیهانی ئاسایی و ڕۆژانەمان ئاوها نییە وەک ئەو ئەیویست. یاتۆم فەرمانی دەستبەکاربوونی بۆ بەدواداگەڕان و کۆکردنەوەی زانیاری هەمەلایەنە لە دەوڵەتە عەرەبیەکان دەرکرد. هەروەها چەند کاتسایەکی ڕەوانەی غەززە و کەرتی ڕۆژاوا کردن تاکو زیاتر لەبارەی شوێنی سەرانی حەماسەوە بزانن. بە درێژایی مانگی ئاب چەند جارێک یاتۆم بانگ کرایە نووسینگەی سەرەکوەزیران تا ڕاپۆرتی خۆی لەسەر بەرەوپێشچوونی ڕەوتی بەدواگەڕانەکانی خۆی پێشکەش بکا. بەڵام شتی وا نەبوو. لە نێو دەزگا هەواڵگرییەکانی ئیسرائیل بەندوباو لەسەر خواستە مەحاڵەکانی ناتانیاهو بڵاو بوونەوە. سەرەک وەزیران داوای لە یاتوم کرد خەڵکی زۆرتر بخاتە گەڕ. لەوەش زیاتر پێی گوت گەر بێت و بە خێرایی ئەنجام نەدەی بە دەستەوە، ناچارم بە شێوەیەکی دیکە ڕەفتار بکەم. کاتێ ناتانیاهۆ بەڕێوەبەرە گشتییەکەی بەو شێوە لە قوللەی قاف هەڵبکێشێ، هیچی بە دەست نەئەهێنا. یاتوم بە هێواشی گوتی ئەوەی لە تواناماندا هەیە ئەیکەین، گەر بێت و لەسەر ئەو کارەش دەرم بکا کە ئەتوانێ بیکا. بەڵام بێگومان ئەو ڕەفتارە دنەی بزواندنی پرسی جۆراوجۆر لەسەر خەڵک ئەکاتەوە، تاکو بپرسن پشکی ناتانیاهۆ لەو کارەدا چەندە؟ ناتانیاهۆ هەر موکوڕ بوو لەسەر بەلای کەمی لە سەردانی یەکێک لە سەرکردەکانی حەماس. بەڵام بە لەز. تا گەیشتە سێپتەمبەر ناتانیاهۆ خووی بەوە گرتبوو کە لە نیوەشەوان زەنگ بۆ یاتوم لێ بدات و پرسی بەرەو پێشچوونی ڕەوتەکەی لێ بکا. بەڕێوەبەری گشتی لە ژێر فشاری بەردەوامی سەرۆک شل بوو. ئەو کاتساکانی ئارکەکانی دیکەی بانگ کردەوە. بە جۆرەی یەکێکیان یاتوم هەموو دەزگای مۆسادی هەڵپێچا تا خواستی سەرەک وەزیران ڕایی بکا. یاتوم پیاوێکی توند بوو، بەڵام گەر کار گەیشتە دەست لێ هەڵماڵین لەگەڵ ناتانیاهۆ بەراورد ناکرێ. ئەو هەنووکە داوای خێراییان لێ ئەکا بە تایبەتیش. کە برایەکی بەشدار بوو لە پەلامارەکەی ئانتابا لە ئۆگەندا. ئەو بەراوردکارییە لە جێی خۆیدا نییە. ئەو هەموو تواناکان بۆ جێبەجێکردنی مەرامەکانی بەکار دێنێ. لە نۆی سێپتەمبەردا هەواڵ گەیشتە ئیسرائیل کە جارێکی دیکە حەماس دەستی خۆی وەشاندۆتەوە. ئەمجارەیان دوو پاسەوانی پاشکۆی کولتووری باڵوێزخانەکەی ئیسرائیل لە عەممانی پایتەختی ئوردن بە خەستی بریندار کراون. سێ ڕۆژ دواتر، کەمێک پێش دەستپێکردنی شابات، شەممەی جوان، لە ئێوارەی هەینیدا ناتانیاهۆ یاتومی بۆ فراوێن بانگهێشتی ماڵەوەی کرد لە ئۆرشەلیم. هەردوو پیاوەکە سوپ و زەڵاتە و ماسییان خوارد و بیرە و ئاوی کانزاییشیان بەسەردا کرد. ڕاستەوخۆش سەرۆکوەزیران باسی ڕووداوەکەی عەممانی کرد. ئایە چۆن تفەنگچییەکانی حەماس ئەوەندە لە باڵوێزخانەیەک نزیک بوونەتەوە تا دوو کەسمان لێ بپێکن؟ بۆچی باڵوێزخانەکە لە ئەگەری کردەیەکی وا ئاگادار نەکراوەتەوە؟ ئەی باشە هۆبەی مۆساد لەوێدا چییەکا؟ یاتۆم کە تاکو ئێستا قسەی نەکردبوو، قسەی بە سەرەک وەزیران بڕی. سەرکردەیەکی حەماس لە عەممان هەیە، ئەویش بە دڵنیاییەوە خالید مەشعەلە، کە مەکتەبی سیاسی لە ڕێی نووسینگەکەی لە عەممانەوە بەڕێوە ئەبا. مەشعەل بە چەندان هەفتە سەردانی وڵاتانی عەرەبی کردووە و لێیان ماوەتەوە، بەڵام ڕاپۆرتچییەکان ئەڵێن هەنووکە گەڕاوەتەوە عەممان. ناتانیاهۆ چیدی توانای هەدادانی نەما. ئەو لەو سەری مێزەکەوە گوتی، دە باشە، بۆ پێشەوە. ئەو لەناو بەرن. پیاوەکانت بنێرە ئەوێ و ساردی بکەنەوە. ئاوا بکەن. دوای شەش هەفتان کە هێشتا سەرەک وەزیران لە فشارەکانی خۆی کەم نەئەکردەوە و باکیشی بە دەرەنجامی هەستیاریەتی سیاسی کردەوەکەی دەزگا نەبوو، بەڕێوەبەری گشتی مۆساد هەنگاوی بۆ جێبەجێکردن هەڵێنا. چاوەکانی لە پشت چاوێلکەکەوە سوور هەڵەگەڕان کاتێ هۆشداریدا کە ئەو جۆرە کردەوەیە بۆ پەیوەندیەکانی نێوان ئیسرائیل و ئوردن تێکدەرانە ئەبێ، بە تایبەتی ئەو پەیوەندیەی ئیسحاق ڕابین پێش نەتەنیاهۆ زۆر بە زەحمەت دروستی کردبوو. گەر بێتو خالید مەشعەل لەسەر خاکی ئوردن بکوژن ئەوا هەموو چالاکیەکانی مۆساد لەو وڵاتە ئەکەوێتە بەر هەڕەشە. ئاشکراشە کە خاکی ئوردن چ بناوانێکی گرنگە بۆ زانیاریە بایەخدارەکانی هەواڵگری لەسەر عێراق، سوریا و فەلەستینیە توندڕەوەکان. یاتۆم گوتی زۆر باشترە چاوڕێ بکەین تا مەشعەل لە ئوردن دەرەچێ ئەوسا زەبری خۆمان بوەشێنین. بە گۆێرەی دەنگۆکان ناتانیاهۆ بە یاتۆمی گوتووە خێرا بن، دەنا دواتر گوێت لێ ناگرم. دە خێرا بن، من کارم ئەوێ، هەر ئێستاش. گەل ئەیەوێ کردەوەیەک بنوێنن. ڕۆژ هاشانا ساڵی نوێی جوولەکان 2007 ئەکاتە 5768، یەکەم ڕۆژی سەری ساڵیش ئەکەوێتە دوازدەی سێپتەمبەری ساڵ وا لە دەرگادا. منەمەوێ بەری ئەو کردەوەیە بکەمە دیاری سەری ساڵی نوێ. لەو کاتەوە هەر ئیشێک یاتوم کردبای ڕاستەوخۆ لەگەڵ ناتانیاهۆدا باسی ئەکرد. هیچ سەرۆکوەزیرانێکی ئیسرائیل بەو شێوەیەوە زۆر کەسیانە خۆی لە کاروباری دەزگایەکی دەوڵەتی کاروباری کوشتن هەڵنائەقورتاند. خالید مەشعەل 41 ساڵان بوو، پیاوێکی جەستە تێکسمڕاو و ڕدێن پڕ بوو. لە شوێنێک ئەژیا دوور نەبوو لە کۆشکی شا حوسەین. بە گۆێرەی زانیارییەکان ژنێک و حەوت مناڵی هەبوون. ئەو پیاوێکی ڕۆشنبیر و بە ئاگا بوو. بەڵام لە نێو بازنەی بچووکی ئوسوڵگەرا ئیسلامییەکانی بزووتنەوەی حەماسدا بە گۆێرەی هەواڵ و زانیارییە جۆراوجۆرەکانی مۆسادەوە دەموچاوێکی نەناسراو بوو. مەشعەل بۆ کوشتنی خەڵکی سیڤیلی ئیسرائیلی لە پشت ناردنی خۆکوژەکانەوە بووە. زانیاریی هەمەلایەنەیان لەسەر هاتن و چوونەکانی مەشعەل کۆکردەوە، تەنانەت بە دزییەوە لەلایەن ئەفسەرێکی مۆساد لە عەممانەوە وێنەیەکیشی گیرا. ئەفسەرەکە فایلەکەی دایە دەست یاتۆم، لەگەڵیشیدا لێیپاڕایەوە بەڵکو ناتانیاهۆ پاشگەز بکاتەوە، چونکە کارێکی لەو جۆرە لە عەمماندا مەحاڵە. کردەیەکی بێ دووکەڵی وا هەوڵی بایەخداری دوو ساڵەی دژە جاسوسی هاوکاری نێوان مۆساد و ئوردن لەبارە با. ناتانیاهۆ. تکاخوازیەکەی بەلاوە نا و بە پێشبینی سەرنەکەوتنی دانا کە ئەو بە هیچ شێوەیەک لەگەڵیدا نەبوو. ئیدی دوای ئەوە یەکسەر دەستەیەکی کۆماندۆی مەرگچێنی هەشت کەسییان بۆ ئامادە کرد. هێرشەکە بە ڕۆژی ڕووناک لەلایەن دوو کەسی دەستەکەوە ئەنجامەدرێ و ئەوانی دیکەش لەسەر پێ ئەبن بۆ هەر یارمەتییەک لەوانە پرسی هاتوچۆ. دەستەکەش بە ئوتۆمبێل لە ئوردونەوە دێنەوە ئیسرائیل و بەسەر پردی ئەلنبیش ئەگەڕێنەوە ئۆرشەلیم. مۆساد چەکێکی ئەرسۆدۆکسیانی لەو کردەیەدا بەکار نەهێنا. نە ئاگرە چەک وەک دەمانچە و تفەنگ، بەڵکو شلە پرژێنێک کە گازی دەمار بوو. ئەوە یەکەمین جار بوو کە مۆساد ئەو شێوازە بۆ لەناوبردن بەکار بهێنێ. هەرچەندە دەزگای کەی جی بی و دەزگاکانی هاوشێوەی لە بلۆکی شورەوی جاران بەکاریانەهێنا. لەو دواییانەدا ئیسرائیل زانا کۆچکردووە ڕووسەکانی بۆ مۆساد بەگەڕ خستن تاکو پێکهاتەی گازە ژاراوی و کوشندەکانی تابون و سارین و سۆمان کە بەپێی ڕێکەوتننامەی نێودەوڵەتی قەدەغە کراون لە یەک بدەن و بەکاریان بێنن. مەبەست لەو گازانەش ئەوە بوو کە کەسێک ڕاستەوخۆ یاخود بە هێواشی بمرێنن. قوربانی ئەو گازانە دەسەڵاتی بەسەر ئەندامەکانی خۆیدا نامێنێ. ئازار و ژانێکی زۆری لەگەڵدایە کە مردن بە ئاواتەخوازێ. ئەو جۆرە مردنەیان بۆ خالید مەشعەل دەستنیشان کردبوو. لە 24 ی سێپتەمبەری ساڵی 1997 دا کیدۆنە مەرگ چێنەکان لە ئەسینا و ڕۆما و پاریس بەرەو عەممان فڕین، لەوێش چەند ڕۆژێک مانەوە. ئەوان ناسنامەی فرەنسی و ئیتالیان هەڵگرتبوو. ئەوانەی کارەکە دەستاودەست جێبەجێیەکەن ناسنامەی کەنەدیان بە ناوی باری بیدس سین کەنداڵ هەڵگرتبوو. کاتێک ناویان لە میوانخانەی نێودەوڵەتی عەممان نووسی، خۆیان بە گەشتیار لە قەڵەم دا. ئەوانی دیکەش کە لە باڵوێزخانەکە بوون، زۆر لە میوانخانەکە دوور نەبوون. بیدس و کەنداڵ ڕۆژی دواتر چوونە لای ئەوان. ئەو دوانە بۆ دڵنیابوونەوە گازپڕژێنەکەیان کۆنترۆڵ کردەوە. کەس نەیئەزانی چ جۆرە گازێکی تێدایە. ئەوان هەر ئەوەندەیانەزانی کە ئەو جۆرە گازانە لەخۆچوون و دڵڕاوەستان و پاشان مردنی بەدواوەیە. پیاوێکی مۆساد پێی گوتن کە ڕۆژی پێشتر مەشعەل چی کردووە. لە سێپتەمبەری 1978 دا ئەو لە لەندەن بوو کاتێ پیادەڕۆیەکی بولگاری جۆرج مارکۆڤی بەو گازە ژاراوییە کوشت. یەکێک لە پیادەڕۆیەکان بە دەرزی سەری چەترەکەی لە ڕانی مارکۆڤی دا. مارکۆڤ بەهۆی ژاری ڕێسینیە بە ئازارێکی زۆرەوە گیانی لە دەست دا. پیادەڕۆیەکەش پیاوێکی کەی جی بی بوو کە هەتا ما نەگیرا. پاش ئەو هەواڵە هاندەرانەیە بیدس و کەنداڵ دوای نیوەشەو گەڕانەوە میوانخانەکە. ئەوان داوایان کرد نانی بەیانیان بۆ بهێننە ژوورەکەیان کە بریتی بوو لە قاوە و شەربەتی پرتەقاڵ و نان. بیدس سپێدەی دواتر سەعات نۆ لە هۆڵی میوانخانەکە گرێبەستی وەرگرتنی ئۆتۆمبێلی بەکرێگیراوی یەکەمی مۆر کرد کە تۆیۆتایەکی شین بوو. ئۆتۆمبێلی دووهەم کە هیۆندایەکی کەسک بوو نەهاتە ئەوێ. پاشان ڕۆیشتن. بە کەسێکی پرسگەیان گوت کە ئەو و برادەرەکەی باشووری وڵات بەسەرەکەنەوە. لە سەعات دە دا مەشعەل لەگەڵ شۆفێرەکەی بەرەو نووسینگەکەی لێیان خوڕی. لە پشتەوە لای ئەو سێ کەم تەمەنترین مناڵەکانی کە دوو کچ و کوڕێک بوون دانیشتبوون. بیدز لە مەودایەکی ئارامەوە بە دوایاندا چوو. ئەندامانی دیکەی دەستەکە بە سواری ئۆتۆمبێلەکەی دیکەوە بە دوایان دەهاتن. کاتێ ئەوان گەیشتنە لای باخچەی عەممان، شۆفێرەکە مەشعەلی ئاگادار کردەوە کە بە دوایانەوەن. مەشعەل تەلەفۆنی ناو ئۆتۆمبێلەکەی بەکارهێنا تاکو پۆلیسی ناوچەکە لە ژمارە و جۆری ئۆتۆمبێلی بێدس ئاگادار بکاتەوە. کاتێ تۆیۆتا بەکرێگیراوەکە لەوان ڕەت بوو، مناڵەکانی مەشعەل دەستیان هەر وەک بۆ ئۆتۆمبێلەکانی دیکەشیان ئەکرد ڕاوەشاند. کیدۆنەکەی مۆساد پشتگوێی خست. پاشان ئۆتۆمبێلەکەی کەنداڵ هیۆندایە کەسکەکەش ڕەت بوو. هەردوو ئۆتۆمبێلەکە ڕێگایانە بڕی. کەمێک دواتر پۆلیس زەنگی بۆ مەشعەل لێدایەوە کە ئۆتۆمبێلەکە بە کرێ دراوەتە گەشتیارێکی کەنەدی. مەشعەل هەناسەی دایەوە و دیتی. کە مناڵەکانی بێباکانە دەست بۆ ئۆتۆمبێلە ڕەتبووەکان بەرزەکەنەوە و لووتیان بە جامی دەرگاکەوە گیر کردووە. هەموو ڕۆژێک ئەوان لەگەڵ باوکیان ئەچن، باوکیان بۆ نووسینگەکەی، پاشان شۆفێرەکە ئەوانیش ئەگەیەنێتە قوتابخانەکەیان. کەمێک پێش سەعات 10:30 شۆفێرەکە گەیشتە شەقامی وەسفی ئەلتال، لەوێ لە دەروازەی بارەگای حەماس خەڵکانێک کۆببوونەوە. لە نێو ئاپۆرەکەدا کەنداڵ و بیدسیش بەدی ئەکران. بەڵام کەس گومانی لێ نەئەکردن، چونکە زۆر جاران گەشتیاری وا هەبوون حەزیان لە خواستەکانی حەماس بوو بزانن. بە پەلە مەشعەل مناڵەکانی ماچ کردن و لە ئۆتۆمبێلەکە دابەزی. بیدس بۆ پێشەوە چوو وەک ئەوەی بیەوێ تەوقەی لەگەڵدا بکا. کەنداڵیش لە تەنیشتیەوە ڕاوەستابوو، کیسێکی نایلۆنی لە دەستدا بوو. بیدس بە دەنگێکی دۆستانەوە پرسی، بەڕێز مەشعەل. مەشعەلیش بە دڕدۆنگی ئاوڕێکی لێ دایەوە. لەو ساتەدا کەنداڵ ویستی دەرزییەکە لە کیسە نایلۆنەکە دەربهێنێ و بیپرژێنێتە گوێچکەی چەپی مەشعەل. سەرکردەی حەماس بە پەشۆکاوی بەرەو دواوە گەڕایەوە و چیچکەی گوێی ڕاوەشاند. کەنداڵ هەوڵێکی دیکەی دا کە ژارەکە بڕژێنێتە گوێچکەی مەشعەل. خەڵکی ئەوێ تازە سەرسوڕمانیەکەیان لە سەر لا چووبوو، پڕیان دایە کیدۆنەکان. بیدس بە عیبری گوتی، دوور کەونەوە. بیدس ڕایکرد و کەنداڵیش شوێن پێی کەوت بەرەو ئۆتۆمبێلەکەیان کە لەولاوە ڕاگیرابوو. شۆفێرەکەی مەشعەل ئەمەی هەموو دیت. خەریک بوو پاشەوپاش گەڕایەوە بەو مەبەستەی تۆیۆتایەکە ڕابگرێ. لەو نێوەدا مەشعەل بە نووزە و لەرزینەوە کەوتە سەر چۆکان. خەڵک چوونە بن هەنگڵی تا خۆی لەسەر قاچ ڕابگرێ و بەرنەبێتەوە. هەندێکیشان هاواریان کرد بانگی ئەمبوڵانس بکەن. بیدس و کەنداڵ هەناسە بڕکێ ببوون. هێشتا نیوەی ژارە بەکارهاتووەکەی لە دەستدا مابوو. توانی خۆی لە شۆفێری ئۆتۆمبێلی مەشعەل دەرباز بکا و پێ لەسەر بەنزینەکە داگرێ تاکو دەرچێ. ئۆتۆمبێلی دیکە ئەوانیان ڕاونا. یەکێک لە ئۆتۆمبێلەکان تەلەفۆنێکی دەستییان پێ بوو. زەنگی بۆ پۆلیس لێدا تا لە شەقامی بەرامبەرەوە بێت و ڕێگەیان پێ بگرێ. شۆفێری مەشعەلیش تەلەفۆنی بۆ بارەگای سەرەکی پۆلیس کرد. ئەندامانی دیکەی کۆماندۆی مەرگچێنیش دەردەست گەیشتن. یەکێکیان ڕایگرت و ئاماژەی بۆ بیتس کرد کە دابەزێ و لەگەڵیان سەرکەوێ. لەو کاتەی هەردوو کیدۆنەکە لە تۆیۆتایەکە خۆیان فڕێدا، ئۆتۆمبێلێکیان هاتە بەردەم، پیاوەکان چەکدار بوون، فەرمانیان بەسەر بیدس و کەنداڵدا دا تا لەسەر زەوی درێژ بن. ئەوسا پۆلیسیش گەیشتە سەریان. ئەندامانی دیکەی کۆماندۆکە تێگەیشتن ئیدی هیچیان پێ ناکرێ بۆیە تێیان تەقان. ئەوان بە بێ پەرێزی توانیان دەرباز ببن و خۆیان گەیاندەوە ئیسرائیل. بیدس و کەنداڵ بەختیان کەمتر بوو. ئەوان بردرانە پۆلیسخانە و لەوێ پاسپۆرتی کەنەدیان نیشان دان و گوتیان گوایە ئەوان قوربانی پیلانێکی نەگریسن. دەمامکی ئەوان بە گەیشتنی بەڕێوەبەری بەسامی دەزگای دژە جاسوسی ئوردونی سامح بەتیحی هەڵدرایەوە. ئەو گوتی کە ئەوان ئەناسێ. چونکە پەیوەندی لەگەڵ پیاوانی مۆساد لە عەممانەوە کردبوو، پاشان پێی گوتن کە کاتساکانی مۆساد لە عەممان پاک دەبنەوە. گوتی ئەو دوو کیدۆنە لە وڵاتەکەیان هاتوون و ئیسرائیل ڕاستەوخۆ ئەو پرسە لەگەڵ شادا تاووتوێیەکا. بەتیحی بڕیاریدا ئەو دوو کیدۆنەی مۆساد ڕەوانەی زیندانی تایبەت بکرێن بێ ئەوەی هیچیان دەرهەق بکرێ. لەو نێوەدا مەشعەل بردرایە نەخۆشخانەی ئەکادیمی عەممان و لەژێر بەشی چاودێری چڕ و پڕ دانرا. ئەو لەبەر ئازاری گوێی چەپی و لەرینەوە وەک ئەوەی تەزووی کارەبای بە جەستەدا بگەڕێ ئەیناڵاند. هەروەها بە ئاستەمیش هەناسەیەدا. پزیشکەکان ئەویان لەژێر ئامێری هەناسەداندا دانا. هەواڵی شکستی چالاکیەکە لە ڕێی تەلەفۆنێکی شێوێندراو لە پیاوێکی مۆسادەوە لە باڵوێزخانەی ئیسرائیل لە عەممانەوە بە یاتۆمی گەیەندرا. هەردوو پیاوەکە لەو هەڵەیەدا تووڕە بوون. لەو کاتەی کە یاتۆم گەیشتە نووسینگەی ناتانیاهۆ، سەرەک وەزیران تەلەفۆنێکی شا حوسێنی لە ڕێی هێڵی گەرمی نێوانیان کە لە کاتی قەیرانەکاندا بەکاریانەهێنا بۆ هات. دواتر ئەفسەرێکی هەواڵگری لەبارەی ناوەخنی تەلەفۆنەکە ڕایگەیاند، حوسەین دوو پرسیاری لە بیبی کردن. ماڵ کاول، بە نیازی خۆت ئەوە خەریکی چی؟ ئایە دەرمانی ئەنتی ژاری ئەو گازانەت هەیە؟ پاشا گوتی، هەستی من وەک ئەوە وایە کە باشترین برادەرم بە زۆر کچەکەم لێ زەوت بکا. کاتێکیش ناتانیاهۆ بیر بکاتەوە و بیدرکێنێ، ئەبێ بزانێ کە هەردوو کیدۆنەکان ددانیان بە هەموو شتێکدا ناوە. ئەوەش لەسەر کاسێتی ڤیدیۆ تۆمار کراوە، ئێستە لە ڕێگەدایە بگاتە دەستی مادلین ئۆلبرایتی وەزیری دەرەوەی ئامریکا لە واشنتن. نەتەنیاهۆ بەسەر تەلەفۆنەکەی وەک ئەوەی یەکێک بەسەر دزییەکەوە گیرابێ، نوشتاوەتەوە. ناتانیاهۆ پێی گوت بەنیازە ڕاستەوخۆ بەرەو عەممان بفڕێ تا شتەکە بۆ شا حوسەین ڕوون بکاتەوە. پاشاش وەڵامی دایەوە باشتر وایە کاتی خۆی بە فیڕۆ نەدا، پیاوەکەی هەواڵگری لە سەری ڕۆیشت، تۆ توانی لە ڕێگەی هێڵەکەوە گوێت لە کرتەکرتی بەفرەکە بێ. ناتانیاهۆ ناڕازیبوونی خۆی تەنانەت لەوەش نیشان نەدا کە شا حوسێن پێی گوت، ئەبێ ئیسرائیل دەست بەجێ شێخ ئەحمەد یاسینی سەرکردەی حەماس کە ساڵانێکە لە زینداندایە، لەگەڵ کۆمەڵێ گیراوی دیکە بەربدرێ. تەلەفۆنەکە تەنها خولەکێکی خایەند، بەڵام سەختترین ساتەوەختی کارنامەی سیاسی ناتانیاهو بوو. هەنووکە ڕووداوەکان خەریکن ڕێڕەوی خۆیان وەربگرن. لە ماوەی یەک سەعاتدا بە فڕۆکەیەکی ئیسرائیلی دەرمانی دژەژار بۆ چاککردنەوەی مەشعەل ڕەوانەی عەممان کرا. مەشعەل وردە وردە چاکبووەوە و دوای ڕۆژێک لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا گاڵتەی بە مۆساد کرد. ڕێبەری هۆبەی مۆساد لە عەممان و سامح بەتیحی کورتە دانیشتنێکیان کرد. لەو دانیشتنەدا چەند جاران تەلەفۆنیان لەگەڵ یاتۆم کرد. بەڕێوەبەری گشتی مۆساد لە ناخەوە بەڵێنی دا کە چی دیکە کردەی کوشتن لەسەر خاکی ئوردن ئەنجام نادرێ. ڕۆژی دواتر مادلین ئۆلبرایت دوو جاران کورتە تەلەفۆنی لەگەڵ ناتانیاهۆدا کرد و تێیگەیاند کە ئەو چۆن لەو کردەوەی تێئەگا، هەندێ جار زمانێکی درشتری لەوەی شا حوسێنی بەکارئەهێنا. کاتێک حکوومەتی کەنەدیش زانی کەوا پاسپۆرتی کەنەدی بۆ ئەو کارە بەکارهێنراوە و ناوبانگی باشی کەنەدای پێ لەکەدار کراوە، بانگی باڵوێزی ئیسرائیل کرا، پاشان زۆری نەبرد پەیوەندیە دیپلۆماتەکانیان لەگەڵ ئیسرائیلدا بڕی. کاتێکیش وردەکاریەکان بڵاو بوونەوە، چ لە لایەن ڕۆژنامەکانی ناوخۆ و چ لەسەر ئاستی نێودەوڵەتی، نەتەنیاهۆ کەوتە بەر شاڵاوێکی ئاگراوی، گەر هەر سیاسەتمەدارێکی دیکە بوایە دەستی لە کارە کێشایەوە. لە ماوەی هەفتەیەکدا شێخ ئەحمەد یاسین ئازاد کرا. لە گەڕانەوەی بۆ غەززە وەک پاڵەوان پێشوازی لێکرا. لەو ماوەشدا کەنداڵ و بیدز بەبێ پاسپۆرتی کەنەدی گەڕاندرانەوە ئیسرائیل. پاسپۆرتەکانیش دراونەتەوە باڵوێزخانەی کەنەدی لە عەممان. لە باڵوێزخانەکەش خستیاننە سندوقێکی قایم و کلیلیان دا. دوو کیدۆنەکان نەگەڕانەوە سەر بەشی پێشوویان، کاری نووسینگەییان لە بارەگای سەرەکی مۆساد پێ سپێردرا. هەر وەک ئەفسەرێکی هەواڵگری ئیسرائیلی دەری بڕی، ماڵ خراپ، ئەوان ئێستا پاسەوانی ئاودەستەکانن لە بارەگاکەدا. یاتۆمیش کاری وەک بەڕێوەبەری گشتی مۆساد تەواو بوو. هاوکارە نزیکەکانی گوتیان دەبوایە بە توندی بەرەنگاری خواستی ناتانیاهۆ ببایەوە. کێرڤی ورە لە نێوان مۆساددا گەیشتە نزمترین ئاست. هەواڵێک لە نووسینگەی سەرۆکوەزیران دزەی کرد بەوەی تەنها پرسی کاتە تا یاتۆم لە پایەکەی خواحافیزی بکا. وەک گەورە ئەفسەرێکی مۆساد باسی کرد، یاتۆم هەوڵێکی دیکەی دا تاکو شەپۆلی خنکان بۆ ژێر پێکانی بەربەست بکا. ڕەفتارێکی نائاساییانەی نواند کە کارمەندەکان بە دەهۆڵی ئەو هەڵپەڕن. کەچی ناکۆکی و دەمەقاڵی و ڕووبەڕووبوونەوەی توڕە لە نێوان چەپ و ڕاستدا بە هەڕەشەی داوای دەست لەکارکێشانەوە ڕوویدا. لە فێبروەری ساڵی 1998 دا یاتۆم خۆی دەست لەکارکێشانەوەکەی ڕاگەیاند تاکو بە قسەی خۆی نیمچە ڕاپەڕینەکە دابمرکێنێتەوە. سەرۆکی ئەنجومەنی وەزیران بێنیامین ناتانیاهۆ سوپاسنامە و پێزانینی ماوەی ڕابردووشی کە پێواژۆیەکی ئاساییانە بوو. بۆ بەڕێوەبەری گشتی لەکارکەوتوو نەنارد. نهێنیەکانی مۆساد دەزگای هەواڵگری ئیسرائیل نووسینی گۆردن تۆماس وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر خوێندنەوەی حاکم فەرهاد مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. جاسوسێکی ناوازە کیمخ مامۆتکی مۆساد. بارەگای سەرەکی مۆساد لەسەر شەقامی شاشاوڵە، تەنگە و تەنگژەی سوێس. جووەکانی مەراکێش. شا حەسەنی مەراکێش هانا بۆ مۆساد دەبا. ڕفاندنی فڕۆکەیەکی فەرەنسی تەژی لە جوو. ئۆپراسیۆنی ئانتابا. لەپڕ بەسەردادان. شەڕی نۆکەندی سوێس. لوبنان جێ مەشقی سیخوڕەکان. ئێرانگێت. چەکی ئەمریکی بە ڕێگەی ئیسرائیل بۆ تاران. عەدنان خاشقچی بازرگانی شەڕ. لیستی چەکەکانی ئێران. بەشی حەوتەم. ئەڵقەی یەکەم. لە بەیانییەکی سارد و شێداراوی بەهاردا دەیڤید کێمخ بۆ باخەوانە عەرەبەکەی ڕوون کردەوە کە چۆن باخچە ڕازاوەکەی لە دەرەوەی شاری تەلەبیب جارێکی دیکە دروست بکاتەوە. شێوازی کارکردنی ئەو شەرمنانە بوو، دەنگیشی نێرانە بوو بۆ ئەوە ئەشیا لە هۆڵێکی گەورە قسە بکا. نەوەک فەرمان بداتە دوو باخەوانی ڕەنگ دابزڕکاو و دەست زبر. ئەو هزری بۆ لای کەسێک فڕی کە لە وەچەیەکی کاربەدەستە کۆلۆنیاڵە کۆنەکان بێ و لە شوێنێکی دوور خزمەتی یونیەن جاک، ئاڵای شانشینی یەکگرتووی کردبێ. کیمخ لە ئینگلستان لە دایک و باوکێکی جووی چین مامناوەندی لە دایک ببوو. بەڵام ڕەفتار و هەڵسوکەوتە بێ خەوشەکەی ئەتگوت سەر بە چینی باڵای بریتانیایە. بەڵام تەنها بە accent ەکەیەوە وەک جلی گرانبەها لەبەر کەسێکی بیچم لاواز، خواردنی تەندروست و ڕاکردن بۆ وەرزش، ئەو 20 ساڵ بچووکتر دیار بوو لە تەمەنە 60 ساڵیەکەی. ئەو خۆی بە لاو دانا، شێوازی قسەکردنی لەگەڵ باخەوانە بەستەزمانەکان بەوەی لەسەرەخۆ قسە بکا، پشووی درێژ بداتە قسەکانی وەک ناوبڕ، بیرکردنەوە لەوەی پێیان بڵێ، ئەوەش لە کەسێک فێر ببوو کە لە زانکۆدا سەرپەرشتی ئەکرد. لە ڕاستیدا دەیڤید کیمخ وەک مایەر ئامێت وێنای کرد، یەکێک بوو لە عەقڵە هێزدارەکانی پشت ئۆپراسیۆنەکانی مۆساد. زیرەکیە بێوێنەییەکەی هاوکار بوو لەگەڵ بوێریە لەڕادەبەدەرەکەی و توانای تاک و خۆپارێزترین کەسان بە کردە چاوەڕوان نەکراوەکەی سەرسام بکا، بەو شێوەیەش ئەیتوانی بەرامبەرەکانی ناچار بکا ڕێزی بگرن. لە لایەکی دیکەشەوە هەمان کەسایەتی زیرەک وایەکرد کە ئەوانی دیکە زۆری لێ نەیەنە پێشەوە. خۆشی بە دوورە گرت و ڕوانینێکی ئابستراکتیانەی بۆ مرۆڤ هەبوو. زۆر لەوانەی لە ژێر دەستیدا هەر وەک ڕاڤی ئیتان ڕایان وابوو، گەر دەیڤید بڵێ بەیانیت باش، ئەوا مێشکی ئەوە لێکەداتەوە کە بەیانیەکە چەندی باش و خۆش بووە و چەندیشی ماوە وا دەرچێ. لە نێو بازنەیەکی بەرینی مۆساددا و وا تەماشای کیمخ ئەکرا کە نیشانەی جاسوسێکی شۆڕەسوارانەیە، بەڵام لەگەڵیدا فێڵبازییەکەی لە پشیلەکانی سەر جادە ئەچێ. کاری ئەو لەگەڵ مۆساد لە ساڵی 1962 ەوە کەمێک دوای دەرچوونی لە زانکۆی ئۆکسفۆرد لە زانستە کۆمەڵایەتییەکانەوە بوو. پاش ماوەیەک خرایە ڕیزی مۆساد. زۆریش نابێ مایەر ئامێت سەرپەرشتی ئەکا. ئامێت ئەیویست مۆساد بە عەقڵی کەسانی بڕوانامەداری زانکۆکان بەهێز بکا. وەک پێویستییەک بۆ پڕکردنەوەی بێبەزەیی کەسانی وەک ڕاڤی ئیتان، سوود وەرگرتن لە بەهرە و کارامەییان کە بە کردەوە پەرەیان پێداوە. چۆن و کێ کیمخی هێنایە ڕیز؟ پرسێکە و نایەوێ ئاشکرا بێ و خستوویەتیە ناو باوڵێکی کڵۆم دراو. لە دەم هەراش و بەندوباوەکانی دەزگا نهێنیەکانی ئیسرائیل هەندێ سیناریۆی جۆراوجۆر خول ئەخۆن. گوایە ئەو لەسەر بانگهێشتی فراوین خواردنێکی چاپ و پەخشێکی لەندەنی کە جوویەک بووە لە مێژە سایانە واژۆی کردووە. یاخود پێشنیازەکە لە لایەن ڕابییەکە بووە لە یەکێ لە هۆڵی کۆبوونەوەکانی سیناگۆگی لە گۆڵدەرز گرین. ئەشگوترێ لە ڕێی خزمێکی دوورەوە هاتۆتە ڕیزی مۆسادەوە. بەڵام تاکە شتێکی دڵنیا ئەوەیە کە کیمخ لە سپێدەیەکی بەهاری سەرەتای شەستەکان لە بارەگای سەرەکی مۆساد وەژوور کەوت و وەک کارمەندێکی نوێی بەشی ستراتیژی و پلاندانان دەستبەکار بوو. لایەکەی دیکەی دەروازەی بارەگاکە بەشی بانکی ئیسرائیل و نووسینگە جۆراوجۆرەکانی بزنێزمانەکان و قاوەخانەیەکی لێبوو. ئەوکات کیمخ نەیەزانی چی لێ چاوەڕوانەکرێ، ماوەیەک لە هۆڵەکە مایەوە پێشەوەی خۆی بناسێنێ. لە مێشکی خۆیدا لێکی دایەوە، ئێرە چەند لەگەڵ دەرەوەی بارەگای سەرەکی CIA کە پرۆپاگەندەی لەبارەیەوە خوێندۆتەوە جیاوازە. وەک دیوار و ژێرخانی مەڕمەڕ، لە دەروازەشەوە تابلۆیەکی گەورەی شانزە پەڵەی ئەستێراوی کە نیشانەی هەڵۆن ئەنجا بە درشتی لەسەری نووسراوە Central Intelligence Agency of the United States of America. لەسەر دیوارێکیان ئەو ڕستەیەی یۆهانس شاگردی عیسا ڕاستی ئازاد دەکای لەسەر نووسرابوو. لەولاشەوە ئەسانسۆرەکان هەریەکە و کارمەندێکی چەکداری لە دیار وەستابوو. کەچی لێرە لەو هۆڵە ناشیرینەی بارەگای سەرەکی مۆساد لە شەقامی کینشۆڵ پاسەوانی کردن لە پشتی مێزەکانەوەیە. هەروەها لە هۆڵەکە خەڵک لەسەر کورسی وەک قاوەخانەکان دانیشتوون. ئەوان پێ ناچن لە شوێنێک بن کە کاری نهێنی تێدا بکرێ. لە قوژبنە دوورەکەی هۆڵەکە دەرگایەک کرایەوە، کارمەندێکی لێ هاتە دەر کە کیمخی ئەناسی. لەو کاتەی لەگەڵی بە خەندەوە بەرەو دەرگاکە چوون، کارمەندە خانەخوێیەکە بۆی ڕوون کردەوە کە پایە دیپلۆماتەکەی ڕووپۆشێکە مۆساد پێی بەخشیوە تاکوو وەک کاتسایەک لە شانشینی یەکگرتوو کار بکا. لە بەردەم دەرگادا کابرا دوو کلیلی دانە کیمخ و پێی گوت، لەمەوپاش تۆ ئەتوانی تەنها بەو کلیلانە بێیتە ئەو بارەگا سەرەکیەی مۆساد. کلیلێکیان بۆ دەرگاکە بوو، ئەوی دیکەشیان بۆ دەرووی ئەسانسۆرێک بوو کە ئەیگەیاندە نهۆمی هەشتەمی باڵەخانەکە. بە ڕاستی بارەگاکە خانوویەک بوو لە ناو خانوو، خاوەنی وزەی کارەبای خۆی و ئاو زێرابی تایبەتی خۆی سەربەخۆ بوو لەگەڵ باقی باڵەخانەکە. لێرە لە دوای کۆتایی هاتنی شەڕی نۆکەندی سوێس لە ساڵی 1956 دا بارەگای سەرەکی مۆسادی لێ جێگیر بووبوو. لە مانگی ئۆکتۆبەری هەمان ساڵدا هێزەکانی فەرەنسی، بریتانی و ئیسرائیلی بە یەکەوە هێرشیان کردە سەر نۆکەندەکە تاکو دەسەڵاتەکەیان لە دوای خۆماڵی کردنەکەی سەرۆکی ئەو کاتی میسر جەمال عەبدولناسر وەرگرنەوە. پەلامارەکە مۆری کورتەشەڕی دیپلۆماسی بە نێوچاوانەوە بوو کە ڕۆژاوا لە مێژ بوو ڕۆژهەڵاتی ناوەڕاستی لە بن دەسەڵاتدا بوو. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هێشتا بە تەواوی لە هێرشەکە ئاگادار نەکرابووەوە کە پەلامارەکە بووە واقع. ئەوە دوا نووزەی قەڵەمڕەوێتی فرەنسی و بریتانییەکان بوو لە ناوچەکە. واشنتۆن گوشارێکی خەستی دیپلۆماتی خستە سەر لایەنە شەڕکەرەکان تاکو کۆتایی بە هێرشەکە بێنن. لە ترسی ئەوەی نەوەک یەکێتی شورەوی هێزەکانی خۆی لەو ناکۆکییەدا بخاتە پاڵ میسر. لەو بارەدا ئەبوایە هەردوو سوپەرهێزە زاڵبەدەستەکە بەرامبەر یەک بوەستنەوە و شەڕ بکەن. کاتێ تەقەی تفەنگ و تۆپەکان لە کەنارەکانی نۆکەندی سوێس بێدەنگ کران،. ئەبوایە بریتانیا و فرەنسیەکان بیانزانیبایە کە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا وەک زلهێزێک جێی ئەوان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەگرێتەوە. ئیسرائیل ئەوکات سوور بوو لەسەر بەدەستەوە نەدانی ئەو خاکەی لە سینا گرتبووی. ڕیچارد هێڵمز کە دواتر بوو بە بەڕێوەبەری CIA بەرەو تەلەبیب فڕی. لەوێ لە بارەگای سەرەکی مۆساد لەلایەن سەرۆکی مۆساد پێشوازی لێکرا. لە چاوی هێمڵسێن ئەوەی خوێندەوە کە گروپی ماڵە باوانیان شانازی بەوە ئەکەن کە ئەوان ماڵی نوێیان پەیدا کردووە. لە کاتی گەڕان بە ئاسانسواردا ڕێبەرەکە بۆ کیمخی ڕوون کردەوە لە نهۆمی سەرزەویدا مەکۆی گوێ لێ هەڵخستن و پەیوەندیەکانە. لە نهۆمی یەکەمیشدا نووسینگەی کارمەندەکانی پلە نزمە. هۆبەی لێکۆڵینەوە و پەرەپێدانیش یەک نهۆمی تەواوی لەخۆ گرتووە. نهۆمی باڵاش لەسەر لێکدەرەوەکان و نەخشە داڕێژەر و کارمەندانی ئۆپراسیۆنەکان پاوانە. بەرزترین نهۆمیش نووسینگەی بەڕێوەبەری گشتی و تاقمەکەیەتی. نووسینگەکەیان لەلای نەخشە و ستراتیژ داڕێژەرەکان دایە کیمخ. نووسینگەکەی وەک هەموو نووسینگەکانی دیکە ڕاخسترابوو. وەک مێزێکی دارینی هەرزان، سنووقێکی پۆڵایینی بۆ ئارشیڤ کە تەنها یەک کلیلی هەبوو، تەلەفۆنێکی ڕەش، لەگەڵ ڕابەری تەلەفۆنەکانی نێوخۆ کە لەسەری نووسرابوو، لەگەڵ خۆتی مەبە. دار و دیوار بە ڕەنگی کەسکێکی زەیتوونی بۆیە کرابوون، پەنجەرەکانیش دیمەنی جوانی شارەکەی نیشانەدا. هەمووش بە ڕایەخێکی تەنک ڕاخرابوو. دوای 13 ساڵان باڵەخانەکە نیشانەی ڕووخانی پێوە دیار بوو. ڕەنگی سەر دیوارەکان کە چەند جاریش بۆیە کرابووەوە، کاڵ بووبووەوە، ڕایەخەکەش داخورابوو. لەگەڵ ئەو هەموو کەم و کورتیانەش کیمخ هەستی کرد لە سەردەمێکی وەرچەرخاندا هاتۆتە نێو مۆساد. خواحافیزییەکەی مایەرامێت لە کردندایە و دوای ڕۆشتنەکەی زۆر نابا، ڕاڤی ئیتان و هەندێ گەورە ئەفسەری دیکەی مۆسادیشی بەدوادا دێن. کیمخ هەر زوو سەبارەت بە تایبەتمەندییەکانی هاوکارەکانی پەرەی بە ڕوانینی خۆی دا. ئەو شیکارەی کە مەزەندەکارییە نەگۆڕاویەکان بەو گوتانە ڕابەرایەتییەکە، ئەوە مانۆڕێکی ئەوروپییە، بە شێوازی خۆی بەقەد کلاوسفیتس کلاسیکە. یان ئەو سەرۆک بەشەی کە ڕەفتارەکەی شتی ئەدرکاند بەوەی تووتنە ڕەشەکەی پایپی دەستی ئەپەستا، کە ئەوە هەموو لایەکەی زانی کە بڕیار لەسەر چالاکییەک دراوە، یاخود ستراتیژی دانەرێک هەمیشە کە نامەکانی لە نێو زەرفدا داخست لەگەڵیدا ڕائەگەیاند. کاروباری جاسوسی دەرسێکە لەسەر لاوازییەکانی مرۆڤ. ئەوەی شێوازی ئەو پیاوانە بوو کە شایانی بوون، هەمووشیان بەخێرهاتنیان لە کیمخ کرد. کە گیان و شێوازی کارکردنی وایە بەردەوام بتوانێ چارەسەری کێشەکان لە سەر و بنەوە بکا. هەروەها لەوەش گەیشتن کە لێتێگەیشتنی زانیاری چەواشەکاری دوژمن بەقەد بەردەوامبوونی پەیوەندیە زانیاریە چەواشەکاریەکانی مۆساد گرنگە. بەشێکی ئیشەکەی کیمخ بریتی بوو لە بە وردی خستنە بەرچاوی پێشهاتەکانی وڵاتی مۆرۆکۆ. لەوێ لە ژێر ڕژێمی چەوسێنەرانەی شا حەسەن کۆمەڵێکی بەرچاوی جوو ئەژین. بۆ سووککردنی باری ژیانیان مایەر ئامیت پەیوەندییەکی پیشەییانەی لەگەڵ دەزگای بەسامی ئاسایشپارێزی ناوخۆی مۆرۆکۆ دروست کرد. ئەوەش لەسەر بنەمای بەرژەوەندییەکی هاوبەش بەرامبەر جووڵەکانی سەرۆکی میسر عەبدولناسر. چونکە دوژمنایەتی ناسر بۆ ئیسرائیل بەقەد ناحەزیەکە بوو بەرامبەر حەسەن. ناسر ئەوەی لە پاشای مۆرۆکۆ ئەبینی کە کۆسپێکە لەبەردەم بەدیهێنانی خەونەکانی لە هاوپەیمانێتییەک هەر لە نۆکەندی سویسەوە تاکو کەناری ڕۆژاوا لەسەر زەریا لووشی ئەتڵنتی بگرێتەوە. مەترسیی بێرۆکەی ئەو یەکگرتنە مایەر ئامێتی هێنایە سەر ئەو ڕایە کە هاوکاری ڕژێمی مارۆکایی بکات و دەزگای دژە جاسوسیان فێری تەکنیکەکانی خۆی و شێوازەکانی کوشتنی پابەند بە ئازاردان بکا. لە مۆرۆکۆدا ئۆپۆزسیۆنێکی بچووک لە قەوارە بەڵام نەوەک لە بێبەزەییدا بە ڕابەرایەتی مەهدی بن بەرەکە هەبوو. کیمخ ژیان و کارنامەی بن بەرەکەی خستە نێو نەخشە. ئەو سەرەتا مامۆستایەکی دڵسۆزی شا بوو، پاشان سەرۆکی ئەنجومەنی ڕاوێژی نەتەوەیی پاشا کە لە ڕاستیدا پەرلەمانێکی بێ زمانی وا. کە نەیەتوانی بەرەنگاری بۆ نەنامە چەوسێنەرەکان دژی گەلی خۆی ببێتەوە. دوای هەموان تاکە قسەکەری دەنگ دلێری نەیار دژی پاشا. جار لە دوای جار بن بەرەکە لە دوا چرکەدا لە گرتن و زیندانی کردن دەربازی ئەبوو. بن بەرەکە زانی کە زیندانی کردنەکەی تەنها کێشەی کاتە، بۆیە بە خۆی و کەسایەتیە کارێزماییەکەی بۆ ئەوروپا تێی تەقاند. لەوێ زۆر کارا بوو لەسەر ڕووخانی ڕژێمی پاشایەتی شا حەسەن. بنبەرەکە دووجاران کردەی تەقینەوە بچووک بەڵام کاریگەریانەی بەرەنگاربوونەوەی خێواندە ڕژێم و ژیانی پاشای گەفدار کرد. بەڵام لە دوا چرکەساتدا پووچەڵکرایەوە. پاشای تووڕە فەرمانی دا بنبەرەکە هەر بە دزی بگرن و لە سێدارەی بدەن. کەچی کاردانەوەی بنبەرەکە کردەی تەقینەوەیەکی دیکە بوو بۆ سەر پاشا. شا حەسەن لە ئایاری ساڵی 1965 دا داوای لە مۆساد کرد بۆ لەناوبردنی بنبەرەکە یارمەتی بدەن. ئەرکی هەڵسەنگاندنی ئەو داوانامەیە بە دەیڤید کیمخ سپێردرا. هەر هەمان مانگ کیمخ بە پاسپۆرتە بریتانییەکەی بە بیانووی پشوو بەرەو لەندەن فڕی. لە ڕاستیدا ئەیەویست دوا پنت لەسەر پیتەکانی پلانەکە دابنێ. ئەنجا لەوێ بە پاسپۆرتی دووهەمی کە پاسپۆرتێکی قەڵبی ڕاستیاسا کە لە سایانێکەوە بۆی هاتبوو لەگەڵ ڤیزەیەکی مۆرۆکۆیی لەسەر چووە ڕۆما. ڕۆژێک لەوێ مایەوە تاکوو وا بکا ئەو نیازی دیکەی نییە و لەلایەن کەسیشەوە چاودێری ناکرێ. تاکو لەوێشەوە بچێتە مۆرۆکۆ. لە فڕۆکەخانەی ڕەباتدا لەلایەن محەمەد ئۆفکیر، وەزیری ناوخۆی بەسام پێشوازی لێکرا. ئەو ئێوارەیە لەسەر خواردن کە لەلایەن چەند سەماکارێکی هەرە باشەوە گوێیان لێگیرا، ئۆفکیر بۆ میوانەکەی ڕوونکردەوە کە پاشا سەری بنبەرەکەی ئەوێ. لەگەڵ ئەو ڕوونکردنەوەیەدا وەزیر تاکو کەشی دانیشتنەکە خۆش بکا، کە تەنها ئەوەندە زانیارییەشی لەسەر دیرۆکی جوولەکەکان هەبوو گوتی، لە دواییدا وەک لە مێژووشدا هاتووە کە شازادەخانی ئێوە سالۆمی سەری پاشا هێرۆدسی حەساندەوە. کیمخ پێی گوت، ڕاستە وابوو، بەڵام بەداخەوە بڕیاری ئاوا لە دەسەڵاتی مندا نییە. ئۆفکیر ئەبوایە لەگەڵیدا بگەڕێتەوە ئیسرائیل. ڕۆژی پاشتر بە جووتە بۆ ڕۆما فڕین و پاشانیش بۆ تەلەبیب. مایەر ئامێت خۆی لە یەکێ لە خانووە ئارامەکان دانیشتنێکی لەگەڵدا ساز دا. ئەو بە شێوەیەکی ڕێکوپێک ڕەفتاری کرد، بەڵام کە تەنها خۆی و کیمخ بوون بە ئاگەدارییەوە گوتی، من خۆشحاڵ نیم بەو کردەوەیە. بۆ ئۆفکیر دەستمان ئاڵوودە بکەین. ئەو لەسەر ئەوە ڕاوەستا کە ئەبێ پشکی ئێمە لەو کارەدا تەنها ئامادەکاری بێ. ئەوەی کە مایەر ئامێر نەیئەزانی دەستتێکەڵکردنی ئۆفکیر بوو لەگەڵ دەزگایەکی فەرەنسی دژە جاسوسی بە ناوی Service de Documentation Extérieure et de Contre-Espionnage بۆ کوشتنی بنبەرەکە. کاتێ کە هەڵکەوت ناوبراو لە ڤێللاکەی خۆی دەربهێنرێ و بێتە سەر سنووری سویسرا فرەنسا، لەگەڵ ئەوەشدا هێشتا مایەر ئامێت لەگەڵ کردەکەدا نەبوو. بۆیە بڕیارەکەی بردەوە لای سەرۆک وەزیرانی ئەو کات لێڤی ئەشکۆڵ، سەرۆک وەزیرانیش پلانەکەی پەسەند کرد. ئیدی مۆساد کەوتە گەڕ، کاتسایەکی لەدایکبووی مارۆکاییان ناردە ژنێڤ. لەوێ توانی نزیک ڤێللاکەی بنبەرەکە ببێتەوە و دزەی بۆ بکا. لە ماوەی چەند مانگێکدا کاتساکە هاتە سەر ئەو بێرۆکەیەی بڵێ بنبەرەکە هاموشۆی ملیۆنێرێکی فرەنسییەکە، کە هەواداری بزووتنەوەی بەرەنگاریی شا حەسەنە و ئەیەوێ شا حەسەن لەسەر تەخت نەمێنێ و لە جێیدا حکوومەتێکی دیموکراتی فەرمانڕەوایی بکا. چیرۆکەکە لای کیمخ بوو. لە 26 ی ئۆکتۆبەری ساڵی 1965 دا هەواڵی بۆ هات کە بنبەرەکە ئەیەوێ بچێتە پاریس. سەنتەری پەیوەندیەکانی مۆساد پەیامێکی کۆدداری بۆ ئۆفکیر بۆ مۆرۆکۆ نارد. ڕۆژی پاشتر وەزیری ناوخۆی مۆرۆکۆ لەگەڵ تاقمێکدا گەیشتنە پاریس. لەوێ جەنابی وەزیر لەلایەن بەکرێگیراوەکانی SDCE فرەنسی لە وردەکاریەکان ئاگەدار کرانەوە. ئەو لەوێ لە ڕێی کیمخ تەلەفۆنی بۆ پیاوەکەی مۆساد کرد کە سایەی بن بەرەکە بوو تا شتی دیکەیان پێ بڵێ. کیمخ بە مایەری گوت ئەو دەستوور پێدانی ئەوێ. هەردووکیان هاوڕا بوون. دواتر ئامیت بەو شێوەیە ڕایەکەی داڕشت. باش نییە بەرەو ئاگرەکە بڕۆن. ئەبێ بە پێچ بۆ شتەکە بچن. ئێوارەی پاشتر ئۆتۆمبێلی بەدواداگەڕانی SDECE لەبەردەم دەروازەی چێشتخانەکەی سانت جێرمانی دیستریکت لە پاریس ڕاوەستا. لەو ئێوارەیەدا بنبەرەکە ویستی فراوین بخوات و چاویشی بە ملیۆنێرەکە بکەوێ. کاتێک ئەو سەعاتێک چاوەڕوانی کرد، بەڵام کەس پەیدا نەبوو. بڕیاری دا هەستێ و بڕوا. هەر ئەو گەیشتە دەرەوەی چێشتخانەکە، دوو پیاوی SDECE گرتیان و خستیانە نێو ئۆتۆمبێلەکەیان. ئەوان بنبەرەکەیان بردە ڤێللایەک لە گەڕەکی فۆنتێنری ئێل ڤیسکۆمێت کە دەزگاکە جار بە جار بۆ لێکۆڵینەوە لە کەسە گومانلێکراوە گرتووەکانی بەکارئەهێنا. هەموو شەوەکە ئۆفکیر سەرپەرشتی لێکۆڵینەوەکەی ئەکرد. کە ئازارێکی وای دا ڕۆژی پاشتر بن بەرەکە وەک کابرایەکی ڕووخاو لە سێدارە درا. ئۆفکیر وێنەی تەرمەکەی پێش شاردنەوەی لە باخچەی هەمان ڤێللاکەدا گرت. جەنابی وەزیر بە خۆی و چەکەکەی کە فیلمەکە بوو گەڕایەوە ماڵ و نیشانی پادشای دا. کاتێ تەرمەکەش دۆزرایەوە هەر لە جەماوەری فەرەنسی تا کۆشکی ئەلیزێ ناچار بوون داوای لێبوردن بکەن. نەوەک هەر ئەوەندە بەڵکو شارل دیگۆڵ بڕیاری لێژنەیەکی لێکۆڵینەوەی دا و بەهۆیەوە پاکسازی هەموو دەزگای SDECE شی گرتەوە. بەڕێوەبەری دەزگای نهێنی فەرەنسی هەوڵێکی زۆری دا پەیوەندیەکانی لەگەڵ مۆساددا ڕابگرێ و مۆساد لەو کێشەیە بەدوور بگرێ. بەڵام دیگۆڵ کە لە کۆنەوە دۆستی ئیسرائیل بوو، بڕوای وابوو کە لەو کارەدا جێ دەستی مۆسادی پێوە دیارە. بە کاربەدەستە نزیکەکانی خۆی گوتبوو هەموو کردەوەکە دروستکراوی تەلئەبیبە. ئەو گوتی تەنها ئیسرائیلیەکان ئەو کارە بە سادایانە ئەکەن. ئەوەش بێ ڕێزکردنی قانوونی نێودەوڵەتییە. ئیدی کاتی پەیوەندییە قووڵەکەی نێوان فرەنسا و ئیسرائیلی سەردەمی شەڕی نۆکەندی سویسی ساڵی 1956 بەسەر چوو. لە پڕێکەوە دیگۆڵ بڕیاریدا هەموو کردەی چەکدانە ئیسرائیل بوەستێنن. بەوەش کۆتایی بە هاوکاری نێوان دەزگا نهێنییەکانیان هات. مایەر ئامێت، ئەوە وەک مشتە کۆڵەیەک لە پاریسەوە بە بیر خۆی دێنێتەوە. لە چاوی کیمخ زۆر بە ئاسانی هەڵوێستی مایەر ئامێتی پاڵەوانانە هاتە بەر چاو، چونکە ئەوەی توانی شانەی دەرەنجامەکانی ئەو کردەوەیە لە سەری من و ئەوانی دیکە بشکێنێ. بەڵام لە بری ئەوە بەرپرسیارێتیەکەی بە تەواوی گرتە ئەستۆی خۆی، ئەو بە ڕاستی سەرکردە بوو. حکومەتی ئەشکۆڵی سەرۆکوەزیران لەبەر کاردانەوەی پاریس شلی کرد و خۆی لە بەڕێوەبەری مۆساد بەدوور گرت. لەوەش قورستر دەنگی ڕەخنە لە قوژبنێکی چاوەڕواننەکراودا بەرز بووەوە. هەرچەند مایەر ئامێت دەیگوت ڕۆڵی مۆساد لە پەراوێزەوە بووە، زیاتر لە پێدانی دوو پاسپۆرت و بەکرێگرتنی ئۆتۆمبێلەکان نەبووە، دەنگی ناڕەزایی بەرامبەرانی زیاترە بوو بەتایبەتیش ئایسەر هارل کە پێش خۆی بەڕێوەبەری مۆساد بوو ئەیقیژاند لە سەردەمی من کەتنی وەک بن بەرەکە هەرگیز ڕووی نەداوە. مایەر ئەمیت هۆشداری دایە سەرەک وەزیران کە لەوانەیە ئەو کاردانەوەیە سەری هەردووکیان بخوا. ئەشکۆڵ لە بەرامبەردا کۆمیتەیەکی لێکۆڵینەوەی بە سەرۆکایەتی گۆڵدە مایێر خانمە وەزیری دەرەوە پێکهێنا. کۆمیتەکە بە دەرەنجامێکەوە هاتەوە کە ئەبێ مایەر ئامیت دەست لە کار بکێشێتەوە. بەڵام مایەر ئەو هەڵوێستەی تا سەرۆکوەزیرانیش هەمان شت نەگرێتە بەر ڕەت کردەوە. ئەو پێشهاتەی باری کشماتی هێنایە ئارا، پاش ساڵێک مایەر ئامیت هاتە سەر ئەو بڕوایە کە ناتوانێ زیاتر لە ژێر هێرشە ئاگریناوییەکانی کوشتنی بنبەرەکە بمێنێتەوە، بەڵام ئەوەش لە هیچی نەگۆڕی کە ئاخۆ کەتنەکە بووە مایەی سەرخواردنی؟ لەو نێوەدا کیمخ هەندێ کاروباری دیکەی بۆ پەیدا بوو. فەلەستینیەکان بە نهێنی دەستەیەکی کۆماندۆیان مەشق داوە تا لە خاڵێکی لاوازی ئاسایشپارێزی کۆمەڵگەی ئیسرائیلی دزە بکەن، کە مۆسادیش پێشتر خەمی لێ نەخواردبوو، ئەویش ڕفاندنی فڕۆکەکانە بە تەواوی سەرنشینەکانیانەوە. گەر ئەوان دەست بەسەر فڕۆکەیەکی وادا بگرن، ناچاریەکەن لە پایتەختێکی عەرەبی دۆستیان بنیشێتەوە. لەوێش سەرنشینەکان بە بارمتە ئەگیرێن. ئەوسا چ داوای بڕە پارەیەکی زۆر بکەن یاخود بە گیراوە فەلەستینیەکانیان بگۆڕنەوە، سەرەڕای ئەوەش هەواڵەکە دەنگدانەوەیەکی زۆری لە میدیاکانی جیهاندا ئەبێ. ئەوەش خەڵاتی سەربارە بۆ ڕێکخراوی ڕزگاریخوازی فەلەستینی PLO. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگریی ئیسرائیل، نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. جاسووسێکی ناوازە، کیمخ مامۆتکی مۆساد. بارەگای سەرەکی مۆساد لەسەر شەقامی شاشاوڵە، تەنگە و تەنگژەی سوێس، جووەکانی مەراکێش، شا حەسەنی مەراکێش هانا بۆ مۆساد دەبا. ڕفاندنی فڕۆکەیەکی فەرەنسی تەژی لە جوو. ئۆپراسیۆنی ئانتابا، لە پڕ بەسەردادان. شەڕی نۆکەندی سوێس، لوبنان جێ مەشقی سیخوڕەکان، ئێرانگێت، چەکی ئەمریکی بە ڕێگەی ئیسرائیل بۆ تاران، عەدنان خاشقچی بازرگانی شەڕ، لیستی چەکەکانی ئێران. بەشی حەوتەم. ئەڵقەی دووەم. لە تەمووزی ساڵی 1968 دا فڕۆکەیەکی ئەلعال لە ڕۆماوە ڕفێنرا و ناچار کرا لە جەزائیر بنیشێتەوە. مۆساد لەبەر ئەو کردە ئاسان و بوێرانەیە چاوی هەڵەگڵۆفتن. لەو کاتەی کیمخ و هاوڕێ پلانداڕێژەرەکان سەرقاڵی دۆزینەوەی نەخشەیەک بوون بۆ ئازادکردنی سەرنشینە تۆقیوەکان، کاتسایەک بەرەو جەزائیر فڕی. هەر هەوڵێک بۆ پەلاماردانی بارمتەکار و بارمتەکراوەکان کۆسپی ئامادەبوونی کامێرای میدیای جیهانی لەبەردەمدا بوو. کیمخ ڕایوابوو کە کات بدرێتە هەر کردەیەکی ڕزگارکارانە. چونکە بە تێپەڕبوونی ڕۆژ هەواڵەکان ڕۆژەڤ نامێننەوە. تا ئەو کاتیش کاتساکان جێی خۆیان لەوێ ئەگرن، ڕفێنەرەکان بەردەوام هەڕەشەی خوێنڕشتنیان ئەکرد گەر بێت و داخوازیەکانیان جێبەجێ نەکرێن. داخوازیەکانیشیان بەردانی گیراوە فەلەستینیەکانی گرتووخانەکانی ئیسرائیل بوون. حکوومەتی جەزائیریش پشتگیری بارمتەکارەکانیان ئەکرد. کیمخ واقعیانە بیری ئەکردەوە و ئەیوت، ئێمە لە نێوان دوو ئاگرداین. ئەو لەگەڵ ئەوانەدا بوو کە دژی گۆڕینەوەی گیراوەکان بوون بە سەرنشینە بارمتەکراوەکان، چونکە پێویستە دەرەنجامی ئەو بازرگانیکردنە بە هەند هەڵبگرین و هەڵیبسەنگێنین. لە سەرکەوتنیان ڕێگە بۆ ڕفاندنی دیکەش خۆشەبێ. لەمەوپاش کاروباری PLO گەورەترین ڕووبەری میدیاکان ئەگرێ. ئیسرائیل چۆتە باری بەرگرییەوە هەر وەک دەوڵەتێکی ئەوروپی کە کارێکی وای لێ قەومێ. بەڵام ئایە ئێمە چی بکەین؟ ئەوە لەسەر کردەی ڕفاندنی دادێ وەستابوو. ئەوان هەر ڕانەئەوەستان، هەر ڕفاندنێکی دیکە ئامادەباشی زۆرتریان بۆ کردبوو. لە ماوەیەکی کەمدا توانیان کەمتر لە شەش فڕۆکەی سەرنشینهەڵگر کۆنترۆڵ بکەن. ئەوان تەنها هەر لە شاردنەوەی چەک و تەقەمەنی بۆ ناو فڕۆکەکان پسپۆڕ نەبوون، بەڵکو سەرەڕای ئەوەش مەشقی لێخوڕینی فڕۆکەشیان پێکرابوو، کاتێک پێویست بێ بچنە ژووری فڕۆکەوانەکان و جێگەی ئەوان بگرنەوە. ئەوان لە بیابانی لیبیا مەشقیان لەسەر ڕفاندن و شەڕی نێو فڕۆکەیان ئەکرد، چونکە ئەیانزانی لەمەوپاش فڕۆکە بێ پاسەوانی چەکدار هەڵناستێ. هەڵنەستانی فڕۆکە بێ پاسەوانی چەکدار یەکەمین کردە کاردانەوەی کیمخ بوو. هەروەها ئەو بە تەواوی پێشبینی ئەوەشی کردبوو کە ڕفێنەران شارەزای قانوونی ئەو وڵاتانەشن کە فڕۆکەکانیان بۆ لێوە دەڕفێنن تاکو بتوانن لە ڕێی دانوستانەوە داخوازیەکانیان بچەسپێنن و ناچاریان بکەن گوێیان لێ بگرن. کیمخ لەوە تێگەیشت کە مۆساد بە ناچاری پێویستی بە پێشهاتێکە تاکو دەرفەتێکی وای بۆ ڕێک بکەوێ دەرسێک بدەنە ڕفێنەرەکان، دەرسێکی بە سام وەک ئەوەی مۆسادی پێ ناسراوە. دەرسی فێڵبازی و بێ بەزەیی. هەر وەک ڕفێنەرەکان سوودیان لە میدیاکان وەرگرت، کیمخیش ئەیویست کردەیەک ئەنجام بدەن بە قەد گرتن و دادگایی کردنی ئایخمان بە بەرژەوەندی ئیسرائیل لە جیهاندا دەنگ بداتەوە. ئەو ڕووداوەی کیمخ پێشبینیە کرد تێکەڵییەکی دراماتیکی و سەرچڵییەکی بەرچاوانە بوو بە دەرەنجامێکی دەرفەت قۆستنەوە. ئەو توخمە پێکهێنەرانە بۆ هەموو لایەکی ڕوونەکاتەوە کە مۆساد دەستپێشخەری بۆ خۆی ئەگەڕێنێتەوە. لە 27 ی ئایاری ساڵی 1976 دا فڕۆکەیەکی سەر بە هێڵی ئاسمانی فرەنسی کە لە سەرنشینانی جوو تەژی بوو لە پاریسەوە بۆ تەلەبیب لە وێستگەی وەستانی لە فڕۆکەخانەی ئەسیناوە کە فڕۆکەخانەکە بە شلی ئاسایشپارێزی ناسرابوو ڕفێندرا. ڕفێنەرەکان تاقمی تێرۆرستی وادی حەداد بوون و دوو داواکاریان هەبوو، بەردانی 40 گیراوی فەلەستینی لە گرتووخانەکانی ئیسرائیل لەگەڵ ئازادکردنی 12 گیراوی دیکە لە گرتووخانەکانی وڵاتانی ئەوروپا. بێجگە لەوەش بەردانی دوو تێرۆرستی ئەڵمانی کە لە کێنیا گیرابوون و ویستبوویان بە ڕۆکێتی سام حەوت فڕۆکەی جەنگی ئەلعال لە فڕۆکەخانەی نایرۆبی لە کاتی هەڵسانیدا بخەنە خوارەوە. دوای کورتە وەستانێکی لە کازابلانکادا خەرتوم مۆڵەتی نەدا لەوێ بنیشێتەوە. دوایی ڕووی کردە ئەنتابا لە وڵاتی ئۆگەندا. لەوێ ڕفێنەرەکان جاڕیاندا کە ئەوان فڕۆکەکە بە سەرنشینەکانەوە گەر بێت و داخوازیەکانیان بەجێ نەهێنن ئەسوتێنن. دوا ماوەشیان 30 ئایار دانا. لە دوای دەرگا داخراوەکان کابینەی حکوومەت لە تەلەبیب کۆبووەوە، زیاتر ئەو بێرۆکەیە لایان گەڵاڵە بوو، هیچ لەبەردانانێک بۆ تێرۆرستان ناکەین، هیچ مەرجێکیش قبوڵ ناکرێ. ڕابینی سەرەکوەزیران ڕاپۆرتێکی شین بێت دەزگای ئاسایشی ناوخۆی ئیسرائیلی خستە سەر مێز کە تیایدا هاتبوو، پێشینە هەیە بۆ ئازادکردنی تاوانباران. سەرۆکی دەستەی هێزە چەکدارەکان مۆردەخای ئاماژەی ئەوەیدا کە ئەو ڕای لەسەر کردەیەکی سەربازی نییە لەبەر کەمی زانیاری دەربارەی ئەنتابا. لەو کاتەی ئەوان بە ترسەوە درێژەیان بە گفتوگۆکانیان ئەدا، هەواڵێک لە ئەنتابەوە هات بەوەی دەستیان بە لەیەکجیاکردنەوەی سەرنشینە جووەکان لە غەیری جوو کردۆتەوە، ئیدی غەیرە جووەکانیان ئازاد کردوون وا ئەگەڕێنەوە پاریس. ئەوە ئەو دەرگا کردنەوەیە بوو کە مۆساد پێویستی پێی بوو. ئیسحاق هۆڤی، بەڕێوەبەری گشتی ئەوسای مۆساد کە بێ دەچوو تۆپکەی سەردەمی کارنامەی بێ، بڕوای وابوو زۆریشی پێداگرت و لە ناخەوە داوای کردەیەکی ڕزگارکارانەی لێکردن. ئەو نەخشەی ڕاڤی ئیتان بۆ گرتنی ئادوۆڵف ئایخمانی لە ئەرشیڤ دەرێنا و تۆزە لە سەرنیشتووەکەی لەسەر لابرد و لێی کۆڵییەوە. هەندێ خاڵی لە یەکچوو هەبوون. ئیتان و پیاوەکانی ئەبوایە لە دوور لە خاکێکی دوژمناوی دەستبەکار بن و بگەڕێنەوە. ئەوان ئەبوایە بە یارمەتی فایلە ئەستوورەکە هەنگاوی قەبە هەڵێنن. هۆڤی تا چاوی لەسەر ئامادەبووانی پشت مێز وەربگێڕێ هەرەیوت و ئەیوتەوە کە شتێکی ئاوا ئەکرێ بێتە جێ تا دەنگی سوار بوو. ئەگەر ئێمە لێبگەڕێین خەڵکمان بمرێ وەک ئەوەیە دەرووی کونەکان بکەینەوە ئەوکات هیچ جوویەک و لە هیچ شوێنێک ئاسایش نابێ ئەوکات هێتلەر لە گۆڕەوە سەرکەوتووە بێ. ئەوسا ڕابین گوتی، دە باشە، کەواتە ئێمە هەوڵەدەین. لەگەڵ کیمخ هەموو ستراتیژ و پلاندانەرەکان دەستبەکار بوون. یەکەمین کار پەیوەندی ئاسایشداری نێوان تەلەبیب و نایرۆبی بوو، پەیوەندی مۆساد و دەزگای کینی. کە کاتی خۆی مایەر ئامێت دروستی کردبوو، هۆڤیش پاراستی. هەنووکە ئەو پەیوەندییە بەری گرت. کاتسایەکی شەش کەسی نێردرانە نایرۆبی و لە خانوویەکی ئارامی دەزگای نهێنی کێنی جێگای خۆیان گرت. ئەوانەبێ وەک پردی پەڕینەوەی دەستەی هێرشبەر بکەونە کار. لەو نێوەدا ئەبوایە کیمخ خۆی بە کێشەیەکی دیکەوە خەریک بکا. هەر کردەیەکی ڕزگارکارانە ئەبوایە لە نایرۆبی وێستگە بۆ سووتەمەنی پڕکردن دابین بکرێ. ئەو دەستی دایە تەلەفۆن و لە ماوەی سەعاتێکدا سەرکەوت بڕوا بە دەسەڵاتی کینی بێنێ لەو ڕووەوە لەسەر بنەمای هۆکاری مرۆیی یارمەتیان بدا. هێشتا گرفتێکی گەورەتر مابوو، ئایە چۆن بگەنە ئەنتابا؟ PLO فڕۆکەخانەی ئەوێی خستبووە ژێر هەژموونی خۆی بۆ ئۆگەندا. لەوێوە ڕێکخراوی فەلەستینی دژایەتی ڕژێمی ئاپارتایدی دۆستی ئیسرائیلی لە باشووری ئافریکادا ئەکرد. عیدی ئەمین، دیکتاتۆری ستەمکار و بەسامی ئۆگەندا، دوای پەیوەندی بڕینی لەگەڵ ئیسرائیل لە ساڵی 1972 دا، باوەشی بۆ PLO گرتبۆوە و تەنانەت باڵەخانەی باڵوێزخانەی ئیسرائیلیشی دابوونێ. لای کیمخ چارەنووسساز ئەوە بوو کە بزانێ ئاخۆ هێشتا PLO لە کێنیا ماون یان نا. جەنگاوەرە سەرسەختەکانی PLO ئەو توخمانەن کە سەربکەون لەو ماوە کورتەی کە کردەیەکی ڕزگاریکارانە پێک بهێنن. سەربازە ئیسرائیلیەکان هەر یەک دوو خولەک ئەبێ لەسەر زەوی بمێننەوە ئەگەرنا ڕووبەڕووی سەرچڵیەکی ترسناکەبنەوە. کیمخ دوو کاتسای لە نایرۆبیەوە بە بەلەم بەرەو گۆلی ڤیکتۆریان نارد. ئەوان خۆیان گەیاندە نزیک ئەنتابا دیتیان بارەگای PLO چۆڵەکرێ، فەلەستینیەکان زۆر نابێ ئەوێیان بەجێ هێشتووە چوونەتە ئەنگۆلا. لەو کاتەدا ئەو پێشهاتە بە قازانجی سەرکەوتنی ئۆپراسیۆنەکە زانرا. یەکێک لە پۆلیسی دەزگای نهێنی کینی کە یاوەری کاتساکان بوو بۆی دەرکەوت یەکێک لە خزمەکانی ژنەکەی ئەندامێکی پاسەوانی بارمتەکانە لە فڕۆکەخانەکە. کێنیەکە بە بەهانەیەکەوە خۆی گەیاندە فڕۆکەخانەکە و دیتی کە بارمتەکان هەموویان ماون، بەڵام لە هەمان کاتیشدا 15 ڕفێنەری تووڕەی چەکداری لەوێ هەن، ئەو زانیاریانە ناردرایە تەلەبیب. لەو نێوەدا دوو کاتسا دوو فڕۆکەوانی ئەزمووندار و فڕۆکەیەکی سێسنا بەکرێ گرت. لە نایرۆبییەوە بۆ سەر گۆلی ڤیکتۆریا فڕین، گوایە وێنەی گەشتیاری گۆلەکە ئەگرن. فڕۆکەکە بەسەر فڕۆکەخانەی ئەنتابادا چوو. لەسەر فڕۆکەخانەکە کاتساکە وێنەی ڕوونی فڕۆکەخانەکە و ڕێگاکانی گرت و ناردیەوە تەلەبیب. کیمخ ئەو وێنەی بۆ سەرلێشێواندنی ڕفێنەرەکان بەکارهێنا. بە جۆرەی تەلەفۆنە هەمەجۆرەکان کە لەگەڵ کۆشکی دیکتاتۆری ئۆگەندا عیدی ئەمین و لایەنی دانوستانە ئیسرائیلیەکانە کرا، تەلەبیب ئەوەی نیشانەدا کە حکوومەتەکەی ئامادەیە مەرجەکانی ڕفێنەران لەبەرچاو بگرێ. دیپلۆماتێکی ئەنجوومەنی ئەوروپا لە ئۆگەنداوە بەکارهێنرا تاکوو وەڵامدانەوەی لەبەر نواندنەکەی ڕاستگۆیانە بخاتە بەرچاو. ئەو بە متمانەوە داوای کرد هەوڵی ئەوە بدا کە لەگەڵ ڕفێنەرەکان بەیەکەوە داڕشتنێک دابنێن مایەی پەسندکردن بێ. کیمخ لە دیپلۆماتەکەی گەیاند، نابێ داڕشتنەکە بۆ ئیسرائیل ئابڕووبەرانە بێ، بەڵام نابێ لە هەمان کاتیشدا وابێ کە ڕفێنەرەکان بێ ئومێد بکا. دیپلۆماتەکە بە لەز بۆ خۆی و هەواڵەکە بەرەو فڕۆکەخانەکە ڕۆیشت تا ئەرکە زەحمەتەکەی لە داڕشتنێکی بەجێدا ببینێتەوە. ئەو لەوێ هێشتا هەر خەریکی کارەکەی بوو کە ئۆپراسیۆنی بروسکەتۆپ، Thunderbolt، لە قۆناغی کۆتاییدا بوو. فڕۆکەیەکی بۆینگی 707 ی ئیسرائیلی بێ ژمارە کە دوو فڕۆکەوانی سەربازی شارەزا بە فڕۆکەخانەی ئەنتابا لە فڕۆکەخانەی نایرۆبی نیشتەوە. ئەو فڕۆکەیە وەک فڕۆکەیەکی نەخۆشخانە ئەکەوێتە گەڕ. شەش کاتساش لە دەوروبەری فڕۆکەخانەکە جێی خۆیان گرت. هەریەکەیان چەکدار بە ڕادوێنێنەرێکی HF و ئامێرێکی ئەلکترۆنی تەشویشکار کە هاتوچۆ ئەشێوێنێ، ئەو ئامێرە هێشتا بە کردەوە لە شەڕدا تاقی نەکرابووەوە. 50 پەڕەشوتوانی فڕۆکە خەستەخانەییەکە فڕۆکەکەیان بەجێهێشت و بۆ گۆلی ڤیکتۆریا. لەوێ بەلەمە چووپەکانیان فوو دان و سەوڵیان لێدا تا گەیشتنە کەناری ئۆگەندا و ئامادەبوون بۆ هێرشکردنە سەر فڕۆکەخانەی ئەنتابا. لە تەلەبیب دەستەی ڕزگاریکار مەشقی تەواویان پێدرابوو، لە کاتی پێویستدا فڕۆکەی گواستنەوەی جۆری C 130 هێرکلس بەسەر دەریای سووردا ڕووەو باشوور فڕی. لە نایرۆبی سووتەمەنی هەڵگرت و بەسەر تۆپکی لێڕەواری کینیا فڕی تا لە ئەنتابا نزم ببێتەوە. ڕادارە تەشویش پەیاکەرەکە زۆر بە چاکی کاری خۆی کرد. دامودەزگای هاتوچۆی ئاسمانی بە تووڕەییەوە هەوڵی ئەوەیە دا بزانێ بۆچی لە کاتی نیشتنەوەی سێ فڕۆکەی گواستنەوەی هێرکولیس و فڕۆکەیەکی خەستەخانەدار پشێوی کەوتەوە. کۆماندۆکان یەکسەر بەسەر ئەو خانووەیاندا دا کە بارمتەکانی تیادا دانرابوون. تا ئەو کاتە تەنها جووەکان مابوون، سەرنشینەکانی دیکەی سەر بە ڕەگەزنامە جۆراوجۆرەکان لەلایەن عیدی ئەمینەوە ئازاد کرابوون. ئەمین بەوەیە نازی کە سەرنجی جیهانی بۆ لای خۆی ڕاکێشاوە. پەڕەشوتوانەکان هەرگیز بانگ نەکران تاکو دەستبەکار بن. بەڵکو سەوڵیان لێدایەوە بەرەو نایرۆبی گەڕانەوە. لەوێ هێرکلۆسی چوارەم چاوەڕوانی ئەکردن و گەڕانەوە ماڵەوە. لە ماوەی پێنج خولەکدا، دوو خولەک کەمتر لەو پێوەرەی بۆیان دانرابوو، بارمتەکان ڕزگار کران و تێرۆریستەکانیش کوژران. 16 سەربازی ئۆگەندیش لە پاسەوانەکانی فڕۆکەخانەکە لە نێو کوژراوەکاندا بوون. چالاکیەکە بە لەدەستدانی گیانی ئەفسەرێکی هێزی جەنگاوەری بەرگری ئیسرائیل، جێگیری کۆڵۆنێڵ یۆناتان ناتانیاهۆ، برا گەورەی بنیامین ناتانیاهۆی سەرۆک وەزیرانی دواتر بوو. دواتر ناتانیاهۆ هەڵوێستی نەچەماوەی بەرامبەر تێرۆرستان دەرەنجامی کوشتنی یۆناتان بوو. هەروەها سێ بارمتەش ژیانیان لەدەستدا. هەوڵی کیمخ لە زەبروەشاندنێکی گورچکبڕ لە ڕفێنەرەکان لە جیهاندا بە ئەرێنی دەنگی دایەوە. سەدای ڕاوەدوونانەکەی ئەنتابا بۆ ئەو کات لە هی گرتنی ئایخمان گەورەتر بوو، ئەوەش مەدالیایەک بوو لە بەرۆکی مۆساد درا. وردە وردە بازنەی جموجۆڵەکانی کیمخ لە ناو مۆساددا بۆ دژایەتی کردنی PLO زیاتر ئەبوو. مەیدانی ئەو ململانێ خوێناوییە دەرەوەی ئیسرائیل لەسەر شەقامەکانی شارەکانی وڵاتانی ئەوروپا بوو. کیمخ وەک ستراتیژدانەرێک ڕۆڵێکی کارای هەبوو بۆ ڕێکخستنی کۆماندۆی مەرگچێنی تایبەت بە مۆساد کە کیدۆنەکان بوون. ئەوان لە پاریس، میونشن، ئەسینا و قوبروس دەستی خۆیان وەشاند. بەلای کیمخ ئەوە کوشتنی لە دوورەوە بوو، وەک فڕۆکەوانی فڕۆکەیەکی جەنگی کە تەنها بۆمب بەرئەداتە خوارەوە، بەڵام خۆی وێرانکاری بۆمبە فڕێدراوەکان نازانێ. چالاکییە سەرکەوتوو و کاریگەرەکانی مۆساد بۆ زانیاری و زێدە گرنگی ستراتیژ دانەرەکان ئەگەڕێتەوە، کە بەهۆیەوە کیدۆنەکان دەستیانەکردەوە و قۆناخێک لە پێش دوشمنەوە بوون. بەیانییەک کیمخ لە نووسینگەکەی بەسەر بارێکی پەشۆکاوی هاوەڵەکانیدا هات. یەکێک لە باشترین کاتساکانی لە مەدرید بەر گوللەی نیشانشکێنەکانی PLO کەوتووە و کوژراوە. بکوژەکە نێوانکارێک بووە کە کاتساکە ئەیویست بیخاتە گەڕ و بۆ ناو PLO دزەی پێ بکا. ئیدی کاتی لەخۆدان و تازیەباری نییە. هەر پیاوێکی توانادار دەستی کراوەیە تاکو ئاگر بە ئاگر وەڵام بداتەوە. ئەو سەردەمە بۆ کیمخ وەک ئەوە وابوو چاوەڕوانی بەزەیی لە هیچێکیان ناکرێ هەتا ئەوانەش وایان داناوە بە بەزەیی بن. فشاری بەردەوام لەسەر ئەوە بوو کە شێوازی نوێ بدۆزرێتەوە، سەرانی PLO ناچار بکرێن ڕێڕەوی کاروباری ناوخۆ بخرێتە ژێر کۆنترۆڵ، بە مەبەستی کوتانەوەی سەری سەرانی ڕێکخراوەکەی ڕزگاریخوازی فەلەستینی. بەلای کیمخ سەرکوتانەوە تاکە ڕێگەیە بۆ کۆتایی پێهێنانی کلک ڕاوەشاندن. یاسر عەرەفات ژمارە یەک بوو لە لیستی ئارمانجەکانی کۆماندۆی مەرگچێنی مۆساد. بە هاتنی ساڵی 1973 مەترسییەکی دژوارتر بووە چەقی بازنەی مشوورخواردن و لێ بە ئاگا هاتنی کیمخ. ئەویش ئەگەری شەڕی دووهەمی عەرەب ئیسرائیل لەلایەن میسرەوە بوو. دەنگی مۆساد لە ناخەوە لە بیابانەوە هاواری پێشبینیی شەڕێکی وای ئەکرد. مشوورخۆری کیمخ کە سەرانی خۆیشی تێدا پشکدار بوون، لە لایەن ئامان، دەزگای هەواڵگری سەربازی، لەسەر مێز هەڵگیرا. بە گۆرەی ستراتیژداڕێژەرانی ئامان، میسر. 20,000 ڕاوێژکاری شوورەوی لە وڵات دەرکردن. ئەوەش نیشانەیەکی حاشاهەڵنەگرە کە ئەنوەر ساداتی سەرۆکی میسر بەدوای چارەسەرێکی سیاسیانە بۆ کێشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگەڕێ. کیمخ بڕوای بەو گریمانەیە نەبوو. بەپێی ئەو زانیاریانەی بۆ کیمخ هاتنە سەر مێز، ڕۆژ بە ڕۆژ بڕوای زێدەترە بوو کە سادات ئەیەوێ یەکەمین زەبری کوشندەی لەناوبردن بسرەوێنێتە ئیسرائیل، چونکە تا ئێستا داخوازیەکانی عەرەبان لای ئیسرائیل بەرز نەنرخێندراون. میسر ئەیویست خاکە داگیرکراوەکەی بستێنێتەوە و داوای دەوڵەتێکی فەلەستینیش لەناو ئیسرائیلدا بکا. کیمخ بڕوای وابوو کە PLO هەڵمەتەکانی خۆی بۆ بەچۆکداهێنانی ئیسرائیل درێژە پێدا تا ئەو داخوازییەیان دێتە دی. خەمخۆری و پەرۆشی کیمخ کاتێ زیاتر بوو کە سادات وەزیری جەنگی لادا و هەڵۆخوازێکی لە جێ دانا کە یەکەمین کاری چەسپاندن و بەهێزکردنی هێڵەکانی پێشەوەی بەرەی ڕووبەڕووبوونەوە بوو لەگەڵ ئیسرائیل لە کەنارەکانی کەناڵی سوێس. فەرماندە گەورەکانی میسر بەردەوام سەردانی پایتەختە عەرەبیەکانیان ئەکرد تاکو لە پشتگیریان دڵنیابن. سادات خۆشی ڕێکەوتننامەیەکی نوێی لەگەڵ یەکێتی شورەوی بۆ وەرگرتنی سیستمی چەکداری مۆر کرد. بۆ کیمخ ئەمانە ئاماژەی گەمەیەکی قێزەون بوون. ئەوە واتای ئەوە نییە کە شەڕ ئەقەومێ یان نا، بەڵکو بۆ ئەوەیە ئایە چ ڕۆژێک ئەقەومێ. بەڵام سەرانی ئامان هۆشدارییەکانی مۆسادیان بە هەند دانەنا. ئەوان بە فەرماندەکانیان ئەگوت گەر بێت و شەڕیش بێتە پێشەوە، ئەوا ماوەیەکی هۆشداری پێنج ڕۆژە پێش شەڕەکە ئەکەوێ. ئەوەش بە لای ئەوان ماوەیەکی زیادە تاکو هێزی ئاسمانی گورزێکی سەرکەوتووی وەک شەڕی شەش ڕۆژە دووبارە بکەنەوە. کیمخەی گوتەوە کە عەرەبەکان پەندیان لە هەڵەکانی ڕابردوویان وەرگرتووە. ئەو بە وەرگەڕاو دانرا و پێیە وترا دیسان بیچمێکی شەڕانگێزی مۆساد. ئەو تۆمەتبارکردنە زۆر گران لەسەر پیاوێک کەوت کە ڕاهاتبوو ڕایەکانی بە تەرازووی زێڕ هەڵبسەنگێنن. تاکە شتی کیمخ ئەوە بوو بەردەوام لەسەر لێکدانەوەکان و هەڵسەنگاندنی خۆ ئامادەکاریەکانی میسر تاکو ڕۆژی پەلاماردانەکەیان پێشبینی بکا. گەرمەتاوی مانگی ئابی ساڵی 1973 ئەیلولێکی ساردی لە تەلەبیب بەدواداهات. ڕاپۆرتە تازە گەیشتووەکانی کاتساکانی بەری سینای سەر نۆکەندی سویس ڕایانگەیاند کەوا دوا ئامادەکاریەکانی کەشتیە جەنگیەکانیان تەواو بوون. ئەندازیارە میسریەکان خەریکی دوا قۆناغی دانانی پردەکان بوون تاکو تانکەکانیان بۆ سینا بپەڕنەوە. کاتێک مۆساد وای لە وەزیری بەرگری کرد ئەو خەمخۆریەی خۆ ئامادەکردنی لایەنی میسری بۆ شەڕ بگەیەنێتە نەتەوە یەکگرتووەکان، نوێنەری میسر لە نەتەوە یەکگرتووەکان بە دەنگێکی لەسەرخۆ و هێمنکەرەوانە وتی، ئەوانە مەشقی ئاسایی سەربازیمانن. کیمخ ئەو پەیڤانە لە گوێیدا بە قەد قسەکانی باڵوێزی ژاپۆنی لە واشنتۆن لە ئێوارەی بەر لە هێرشی سەر بەندەری پێرڵ هاربر ڕاستی بوون. لەگەڵ ئەوەشدا ئامان ڕوونکردنەوەی لایەنی میسری بە ڕاستی دانا. کیمخ بڕوای نەئەکرد ئەوەی ئەو لە ئۆکتۆبەردا دیتی، بۆ هەر لایەک چاوی ئەبڕی ڕاستی ئاماژەکانی پێشبینیەکەی بۆ دەرەکەوت. بۆ نمونە لیبیا کۆمپانیە خۆراواییەکانی بواری نەوتی خۆماڵی کردن، لە وڵاتە نەوت بەرهەمهێنەکانی کەنداویش قسە لەسەر ئەوە ئەکرا کە ناردنی نەوت بۆ ڕۆژاوا ڕابگرن. بەڵام هێشتاش ستراتیژداڕێژەرانی ئامان ئەو ئاماژانەیان بە هەڵە لێکەدانەوە. کاتێ فڕۆکە جەنگیەکانی ئیسرائیل لەسەر ئاسمانی سوریا لەلایەن مێگی سوریەوە ڕێیان پێگیرا، لەو شەڕە ئاسمانیەدا ئیسرائیلیەکان بەهۆی تەکتیکە بەدەست هێنراوەکانیان لە فڕۆکەی مێگی ڕفێندراوی عێراق سەرکەوتن. ئامان خستنەخوارەوەی 12 مێگی سوری لەو شەڕەدا بەوە لێکدایەوە گەر عەرەبەکان بوێرن شەڕێکی دیکە هەڵبگیرسێنن ئەوا چارەنووسیان لەوە باشتر نابێ. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگریی ئیسرائیل. نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. جاسووسێکی ناوازە، کیمخ مامۆتکی مۆساد. بارەگای سەرەکی مۆساد لەسەر شەقامی شاشاوڵە. تەنگە و تەنگژەی سوێس. جووەکانی مەراکێش. شا حەسەنی مەراکێش هانا بۆ مۆساد دەبا. ڕفاندنی فڕۆکەیەکی فەرەنسی تەژی لە جوو. ئۆپراسیۆنی ئانتابا. لەپڕ بەسەردادان. شەڕی نۆکەندی سوێس. لوبنان جێ مەشقی سیخوڕەکان. ئێران گێت. چەکی ئەمریکی بە ڕێگەی ئیسرائیل بۆ تاران. عەدنان خاشەقچی بازرگانی شەڕ. لیستی چەکەکانی ئێران. بەشی حەوتەم. ئەڵقەی سێهەم. ئامان. لە شەوی شەش لەسەر حەوتی ئۆکتۆبەردا بەڵگەیەکی حاشاهەڵنەگری لەسەر دوژمنکاری میسری بەدەست کەوت. ئاماژەکە مابووەوە سەر پرسی یەک سەعات. کاتسا و ساینمەکانی لە میسر ڕاپۆرتیان دا کەوا سەرکردەی هێزە چەکدارەکان لە قاهیرە دوا پلەی ئامادەباشی ڕاگەیاندووە. ئەوە بەڵگەیەکی ماددی بوو کە نەئەکرا چی دیکە پشتگوێ بخرێ. لە سەعات شەشدا بەڕێوەبەری گشتی ئەو کاتی مۆساد زاڤی زامیر لە وەزارەتی بەرگریدا چاوی بە سەرانی دەزگای هەواڵگری سەربازی کەوت. ئەو باڵەخانەیە چۆڵ بوو. هەنووکە یۆم کیپەرە، پیرۆزترین ساتی جوولەکەکانە لە هەموو ئان و زەمانێکدا. لەو ڕۆژەدا تەنانەت نادیندارەکانیش پشوویان هەبوو. هاتوچۆی گشتی و ڕادیۆی دەوڵەتیش ئیشی نەئەکرد. هەمیشە ڕادیۆ لە کاتی داواکردنی یەدەگ و ڕەوشی ئاوەرتەی نیشتیمانی تاکە کەرەسەی جۆشدان بووە. لەو کاتەی هێزی چەکداری لە ژێر بەڵگەی حاشاهەڵنەگری مۆساد دەستبەکار بوو، لە هەموو لایەکی ئیسرائیل زەنگی هۆشداربوونەوە لێدرا و دوو بەرەی شەڕ کرانەوە. یەکیان لە باکوورەوە لای سووریا و ئەوی دیکەشیان لە باشوورەوە لای میسر. وا دانرابوو لەناکاو بەسەر هەموو ئیسرائیلدا بدرێ. شەڕ لە سەعات 1:55 خولەکی شەو بە کاتی خۆجێیی دەستی پێکرد. کاتێکیش کابینەی حکوومەت دانیشتنی نائاسایی بەپەلەی دوای دڵنیاکردنەوەکانی ستراتیژداڕێژەرەکانی ئامان کە کاری دوژمنکاری پێش سەعات شەشی بەیانی دەست پێ ناکا، دواتر دەرکەوت کە ساتەوەختەکە هی پێکدادانێکی ئاسمانی زیاتر نەبوو. هەرگیز لە مێژووی دەزگا هەواڵگرییەکانی ئیسرائیلی هەڵەیەکی وا جەرگبڕ لەسەر پێشبینی هێرشی دوژمن نەکراوە. هەموو ئەو بەڵگە زۆرانەی کیمخ لە ئەوانی دیکەی بۆ ئەهاتن و کۆی کردبوونەوە و دابوونیە دەست دەسەڵاتداران پشتگوێ خران. کاتێکی شەڕی یۆم کوپەر، میسرییەکان ناوی شەڕی ئۆکتۆبەریان لێنا، کۆتایی پێهات، ئیسرائیل لە دوادوای شەڕەکە پێڕاگەیشت جارێکی دیکە سەرکەوتنێکی دیکە تۆمار بکا. کە دەرگای دۆزەخی شەڕیش داخرا، پاکسازی لە نێو ڕیزەکانی ئامان دەستی پێکرد. لەگەڵ ئەوەی گۆڕانکاری بەرچاو لەملا و ئەولا کران، وەک لابردنی بەڕێوەبەری گشتی مۆساد زامیر، چونکە نەیتوانی بەرامبەر لایەکەی دیکە لە سەرانی ئامان خۆی بگرێ و بە پێی پێویست پێی دانەگرت، لە جیاتی ئەو ئیسحاق هوڤی بووە بەڕێوەبەری گشتی. جارێکی دیکە مۆساد دەسەڵاتە هەرە باڵاکەی خۆی وەک دەزگایەکی نهێنی هەواڵگری وەرگرتەوە. کیمخ هەستی بە تێکەڵاوییەک ئەکرد، لە هەندێ ڕووەوە وائەچوو کە هۆڤی و مایەر لە هەمان دارەوە داتاشرابن. هەمان ڕەفتاریان هەیە، هەمان ئەزموونی شەڕیان هەیە، هەمان دلێری و هەمان بێ حەوسەڵەیی و کە ڕێگە بە لاسارانی دەوروبەریان نادەن هەیە. هۆڤی یەکسەرە بوو تا نەڵێن پیاوێکی توند و زبرە. گرژی نێوان کیمغ و هۆڤی بۆ ئەو کاتە ئەگەڕایەوە کە هەردووکیان دوو ئەرکی جیایان پێ سپێردرابوو ڕابەرایەتی بکەن لە فێرگەی مۆساد. هۆڤی پیاوێکی پراکتیکانە و ئاکار کۆمەڵیانە بوو. ئەو خوای لە دەستەواژە ڕۆشنبیرییەکان و ئەکسێنتە ئینگلیزییە شەویلاک خوارکردنەوەکەی کیمخ لە کاتی گفتوگۆ و ڕاڤەکردندا نەمابوو. کیمخ نەوەک هەر پڕ ئەزموون بوو، بەڵکو. جێگرەوەی هۆڤیش بوو. ئەو پێش ڕۆشتنی زامیر ببووە یاریدەدەری بەڕێوەبەری گشتی. هۆڤی و کیمخ بە ئاگا بوون کە ئەبێ ناکۆکیە کەسییەکانیان بە لاوە بنێن تاکوو مۆساد بە باشترین شێوە بەڕێوە ببەن. ئەرکێکی گران بە کیمخ سپێردرا، ئەویش چاودێریکردنی کێشەی لوبنان بوو. شەڕی ناوخۆ لەو وڵاتەدا بەر لە دوو ساڵان دەستی پێکردووە. دوای شەڕی یۆم کوپەر و لەوکاتەی کیمخ دۆسیەی لوبنانی وەرگرت، کریستیانەکانی لوبنان شەڕێکی دۆڕاویانە کرد. وەک کە ساڵانی زوو ڕووی دا. سەلمان خۆی گەیاندە باڵوێزخانەی ئیسرائیل لە پاریس بۆ دەستپێشخەری دزینی فڕۆکەی مێگی عێراقی، یەکێ لە نێردەکانی کریستیانی لوبنان لە ئەیلولی ساڵی 1975 دا هاتە ئیسرائیل. داوای چەکی لێکردن بۆ بەرگرتن لە لەناوچوونیان. ئەو داخوازیە دوایی هاتە سەر مێزی کیمخ. ئەو ئەوەی بە دەرفەت زانی تاکو مۆساد دزە بکاتە نێو تەونی لوبنانییەوە. کیمخ هۆڤی تێگەیاند کە لە ڕووی سیاسییەوە یارمەتییەکی سنوورداری کریستیانەکان دژی ئیسلامەکان کە ئەیانەوێ ئیسرائیل لەناو ببا بەکەڵکە. ئیدی داواکە پەسند کرا. ئیسرائیل بایی ئەوەندە چەک ئەداتە کریستیانەکان تا پێ لە سەری موسوڵمانەکان بدەن. بەڵام بەو شێوەیە نا کە ببێتە هەڕەشە بۆ سەر ئیسرائیل. مۆساد دەستی بە چەک ناردن کرد بۆ لوبنان، لەگەڵ چەکەکەدا کیمخ هەندێ ئەفسەری مۆسادی لەگەڵدا ناردن، ئەوان گوایە بۆ ئەوە چوون کە کریستیانەکان فێری چەکەکان بکەن. لە ڕاستیدا ئەوان کۆمەڵە زانیارییەکی زێدە بەنرخیان بۆ کیمخ نارد، بەهۆیەوە پێ بە پێ لەگەڵ نەخشەی شەڕی ناوخۆ ئەڕۆیشت، تەواو بەرچاوی ڕوون بوو. ئەو زانیاریانە بوونە مایەی سەرخستنی چەندان چالاکی دژی بارەگاکانی PLO لە خوارووی لوبنان. پەیوەندی نێوان مۆساد و کریستیانەکان لە جانیوەری ساڵی 1976 دا تێکچوو. کاتێک سەرکردە کریستیانەکان داوای کۆمەکی هێزی سووریان کرد دژی حیزبوڵڵای لایەنگری ئێران. ئەو گرووپە بە چاوی دیمەشق مەترسیدار بوون، بۆیە لە ماوەی چەند ڕۆژێکدا هەزاران لە هێزی سووریای شەڕکەر گەیشتنە لوبنان. هەر زوو بوونە مایەی مەترسی بۆ سەر ئیسرائیلیش، چونکە نزیک بوونەوە لەسەر سنووری لوبنان ئیسرائیل. ئیدی کریستیانەکان وەک کیمخ گوتی، سەری سووری گورگیان هێنایە ژوورەوە. جارێکی دیکەش کریستیانەکان ڕوویان لە مۆساد کردەوە. کیمخ بۆی دەرکەوت کە تەونە ڕاچێنراوە پەیوەندییە کۆنەکانی بۆ چەک پێدا ناردن دەست ناکەوێتەوە. بۆیە پێویست بە ئۆپراسیۆنێکی لۆجستیکانە لە ناو ئیسرائیلەوە هەیە. لە ئیسرائیلەوە تانک و ڕۆکێتی دژە تانک و بنکەی ڕۆکێتهاوێژ و شتی دیکەیان بۆ کریستیانەکان نارد. شەڕی ناوخۆی لوبنان خەریک بوو لە دەست دەرەچوو. لە ژێرەوە کیمخ بە دەستەی خۆی درێژەی بە شەڕی پارتیزانانەدا دژی دوژمنە دێرینەکانی PLO، هەر زوو با درایەوە سەرەوەش کە ئەبێ لەگەڵ شیعەکانیش بجەنگن. لوبنان وەک مەیدانێکی مەشقکردنی لێ هاتبوو بۆ تاکتیکەکانی مۆساد. نەوەک هەر بۆ کردەی کوشتن، بەڵکو بۆ شەڕی دەروونیش. بۆ ئەو پیاوەی لە پشت مێزی مۆساد لە شەقامی کین شاوڵ دانیشتووە، گەشاوەترین ڕۆژەکانیەتی. لە نێو دیوارەکانی باڵەخانەی مۆساد، پەیوەندییەکانی کیمخ لەگەڵ هوڤی بەرەو خراپتر ڕۆیشتن. بەندوباو لەسەر جیاوازی تیژ لە نێوان هەردووکیان لەسەر هەلومەرجی ئۆپراسیۆنەکان پەیدا بوو. هەروەها ئەوەش ئەگوترا گوایە هوڤی ترسی ئەوەی هەیە کیمخ واز بێنێ، کیمخیش هەستی بەوە ئەکرد کە وەک پێویست ڕێزی پێش هەبوون لە سەروەرییەکانی مۆسادی لێ ناگیرێت. تا ڕۆژی ئەمڕۆشی لەگەڵدا بێ، کیمخ باسی ئەو جۆرە شتانەی نەکرد. تاکە شتێک کە ویستی بیدرکێنێ ئەوە بوو، ئەو هەرگیز بە قسە لەسەر کردن ڕێز لە بەند و باوێک نانێ. لە بەیانییەکی بەهاری ساڵی 1980 دا دەیڤید کیمخ کلیل ناسنامەکەی کە هەموو دەرگاکانی پێ کردنەوە چووە ژوورەوە. هەر کە گەیشتنە نووسینگەکەی پێ ڕاگەیەندرا کە هوڤی داوایەکە. کیمخ هەڵسا بۆ لای نووسینگەی هوڤی، لە دەرکەیدا چووە ژوورەوە، بە هێواشی دەرگای داخست. دواتر چی ڕوویدا، ئەوە یەکێکە لە ئەفسانەکانی مۆساد، چیرۆکێک ئێستاش بە دەنگی بەرز تۆمەتباری دەرئەبڕن. شەڕە بە دەنگەکەیان 20 خولەکی خایەند. کیمخ کە هاتە دەرەوە لە حەیفان لێوی خۆی ئەکرۆشت. کارنامەی ئەو لای مۆساد تەواو بوو. بەڵام چالاکی جاسووسگەری بەردەوامە بێ و بۆ بوارێکی دیکە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکای ئەگوێزێتەوە. ئەو جارەیان بۆ دزینی یۆرانیۆمی هەوێنکراو نییە، بەڵکو بۆ شەرمەزارییەکە کە دواتر بە ئێران گێت ناسرا. کیمخ دوای ئەوەی بە تێروتەسەلی بیری لە ئایندەی خۆی کردەوە، پایەی بەڕێوەبەری گشتی لە وەزارەتی دەرەوەی ئیسرائیل پەسند کرد. ئەو پایەیە بۆ ئەو نموونەیی بوو، تاکو بەهۆی تواناکانی باش بیر لە هەلومەرجەکان بکاتەوە و ڕێگای خۆی تیایاندا بدۆزێتەوە، ئەو پایەیە دەرفەتی نێونەتەوەیی بۆ کیمخ ئافران، تا لەسەر ئەو گۆڕەپانەشدا ئەسپی خۆی تاودا، کە لەوێشەوە کاروباری لوبنانی لەیاد نەچووبوو. لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا گۆبەندەهەرای نیکسۆن و وەتەرگێت لە قۆناخی بەناوەنان بوو. بەو شەرمەزارییە CIA قەپۆزی شکابوو. لە دوای کوشتنی سەرۆک کەنەدی، CIA چی دیکە نیشانەی لمۆز بەرزی و گومان لێکردن نەبوو. هێشتا هەر شتی دیکەی ژێر بەڕە ئاشکرا ئەبوون لە کاتی حکوومەتی نیکسن ئەبوونە دەنگ و باس. کیمخ هەموو لایەکی دراماکەی هەڵگێڕ و وەرگێڕ کرد تاکو پەند لەو نوشوستییەیان وەربگرن. نوشوستییەکە نەئەبوایە ڕوو بدا. هەڵە کوشندەکەی نیکسۆن هەڵگرتنی کاسێتە تۆمارکراوەکان بوو، بێ ئەو کاسێتە تۆمارکراوانە ئەو لەو کاتەدا هەر بە سەرۆکی ئەمایەوە. بە ڕاستی ئێران لە ماڵەوە نزیک بوو. هەر پێشهاتێکی ئەوێ بەرژەوەندی ئیسرائیلی بۆ خۆشتر ئەبوو. کیمخیش خۆی بەو بارەوە خەریک کرد. کاتێک خومەینی و ئایەتوڵڵا و مەلایەکانی دەسەڵاتیان لەوێ چەسپاند، بۆ کیمخ مایەی شڵەژان بوو کە وەزارەتی دەرەوەی ئەمریکا و CIA چەند خراپ بارودۆخی نوێیان هەڵسەنگاندبوو. هەنووکە سەرۆکێکی نوێ لە کۆشکی سپییە. سەرۆک ڕۆناڵد ڕیگن بەڵێنی بە سەرەداو دەستخستن بە دەزگای CIA دا. دەزگای هەواڵگری نهێنی وەک کیمخ زانیاری لەسەر پەیدا کرد، ئەبێتە کارتی گەمەی سەرۆک لە کاروباری نێودەوڵەتیدا. CIA لە ژێر فەرماندەیی ولیەم کەیسیدا بوو. کیمخ لە خۆیەوە وەک بۆهاتنێک زانی کە کەیسی دۆستی ئیسرائیل نییە، بەڵام گەر مەترسی هات ئەخرێ بخرێتە دەرەوەی گەمەکە. دوو ساڵی داهاتوو کاری ڕۆژانەی کیمخ بە وردی بەدواداچوونی ئۆپراسیۆنەکانی CIA لە ئەفغانستان و ڕۆژهەڵاتی ناوەڕاست بوو. زۆریان بەلای کیمخ لە ئۆپراسیۆنەکانی دەزگا هاوشێوەکانی هەواڵگری ئەچوون. ئیدی ببووە کارێکی ئاسایی زانیاری کۆکردنەوە، زۆر جاریش هاوکار بوو لە کردەی بێبەزەییانەی کوشتن. تا ئەو کاتەی پێویست بوو سەرنجی کیمخ دیسان بۆ سەر ئێران و پێشهاتەکانی بەیروت گەڕایەوە. دوو مانگ دوای ئەوەی کیمخ پۆستە تازەکەی وەرگرت، ئیسرائیل دەستی بە چەک ناردن کرد بۆ ئێران، ئەمریکاش لەسەری بێدەنگ بوو. ئەمریکا ئەوەیە کرد تا پشکی هەبێ لە زەبوونکردنی ڕژێمی بەغدا. ئەوەش لە مێژ بوو بەشێک بوو لە پیادەکردنی ستراتیژی ئۆرشەلیم وەک کیمخیش ناوی لێنابوو یاریکردنی دووسەرە. سێ ساڵ دواتر دوو شت ڕوویدا و کاری کردە سەر بارودۆخەکە. یەکەمیان ئۆتۆمبێلێکی بارهەڵگری تەژی لە تەقەمەنی کوشتارگەیەکی لە بەیروت نایەوە کە تیایدا ژیانی 241 مارینزی ئەمریکی هەڵلووشی. لە ئەمریکا گومانی وا پەیدا بوو مۆساد هەر پێش کات بە کردەکەی زانیوە و دەزگای هەواڵگری نهێنی ئێرانیش دەستی لە ئامادەکارییەکەدا هەبووە. فشار خرایە سەر ئیسرائیل تاکو ناردنی چەک بۆ ئێران بوەستێنێ. ئەو گوشارە بە ڕفاندن و ئازاردان و دواتر کوشتنی ویلیەم بۆکلی زیاتر بوو. بۆکلی سەرۆکی هۆبەی CIA بوو لە بەیروت. کەمێک دوای ئەو ڕووداوە حەوت ئەمریکی دیکە لە لایەن دەستە و تاقمێک کە ئێران پشتگیریە کردن بە بارمتە گیران. بەو ڕووداوانە حکوومەتی ڕیگن تینی بۆ هات. پێویستی بە کردەی دژە تیرۆر بوو. هاووڵاتی ئەمریکیەکان لە ژێر داروپەردووی وێرانەی بەیروت خەریکی بارکردن بوون تاکوو داوای کاردانەوە بکەن. ئاخر تۆڵەکردنەوەش ئەستەم بوو. بۆمبارانکردنی تاران وەک ڕیگانەی ویست لەلایەن خودی ڕاوێژکارە هەڵۆئاساکانی پەشیمان کرایەوە. سەرباری ئەوەش بە ڕای فەرماندەکانی دێلتا فۆرس ناردنی دەستەیەکی ڕزگارکار ئەگەری زۆری شکستهێنانی هەیە. بارەکە وەک خۆی مایەوە تا دەمەتەقێیەک لە نێوان سەرۆک و ماکفارلان، کۆنە وەزیرێکی بە ئەزموون کە هەنووکە بۆتە ڕاوێژکاری ئەنجوومەنی ئاسایشی نەتەوەیی سەرۆک کرا. دواتر کیمخ بە بیری دێ کە دەمەتەقێیەکە تا ڕادەیەک بەو شێوەیەی خوارەوە بوو. جەنابی سەرۆک، ئایە ئێرانییەکان ئێستا پێویستیان بە چی هەیە؟ بۆب، دە پێم بڵێ پێویستیان بە چی هەیە؟ چەک بۆ شەڕی دژی عێراق. کەواتە چەکیان بدەنێ بەرامبەر گەڕاندنەوەی خەڵکی ئێمە. ڕیگن و ماکفارلان لە ئەنجومەندا وایان لە کەیسی و سەرانی دەزگا هەواڵگرییەکان گەیاند کە نیازیان لە چەکدان بە ئێران تەنها بۆ ئەوە نییە کە مەلاکان فشار بخەنە سەر دەستە و تاقمەکانی لوبنان بۆ بەردانی بارمتەکانمان، بەڵکو پەیوەندییەکانیشمان لەگەڵ ئێراندا چاک بکەینەوە. ئەوەش پاداشتێکی زێدەی خستە سەر لاوازکردنی پێگەی مۆسکۆ لە ئێران. لێرەوە تۆوی کەتنە گۆبەنداوەکە کە دواتر بە ئێران گێت ناسرا، چێنرا. ئۆلیڤەر نۆرث، سەرکردەی مارێنز تەرخان کرا لەگەڵ ڕێکخراوی چەکپێدان، نۆرث و ماک فارلان بڕیاریان دا سی ئای ئەی لە پلانەکەیان ئاگادار نەکەنەوە. ئەوان هەردووکیان پیاوی کار بوون. کردەی گورجکردن و خاوکردنەوە لە ڤێتنام کۆمەکی کردن، بە گوێرەی هەمووانیش ئیسرائیل لەو بوارە ناسراو بوو. کەواتە کاتی ئەوە هاتووە وەک نۆرث گوتەنی ئیسرائیلیش ڕەگەڵ مێگەلەکە بخەین. لەگەڵیدا نۆرث بەرژەوەندییەکی تایبەتمەندیشی تێدا بوو. ئەو زۆر حەزی ئەکرد سەردانێکی وڵاتی پیرۆز بکا، وەک کریستیانێکی بڕوادار لەوێ بە شوێن پێی عیسادا بڕوا. سەرەکوەزیرانی نوێی ئیسرائیل ئیسحاق شامیر پێی وابوو کە تەنها یەک کەس ئەو توانستە چۆنایەتیەی هەیە، داوای واشنتن بۆ یارمەتی لەو بوارەوە تەواو بە قازانجی ئیسرائیل هەڵبسەنگێنێ. لە سێی تەمووزی ساڵی 1983 دا کیمخ بەرەو واشنتۆن فڕی تا لەوێ دیدارێک لەگەڵ ماکفارلان لە کۆشکی سپی ساز بدا. کیمخ ڕایگەیاند کە بڕوای هەیە باری چەک بتوانێ بارمتەکان ئازاد بکا. ئەو پرسی ئایە سی ئای ئەی لەو بوارەدا کارایە؟ پێی گوترا کە سی ئای ئەی پەیوەندیی پێوە نییە. لەلایەن خۆیەوە ماکفارلان پرسی تا چەند مۆساد دەستی لەو کارەدا هەبێ، چونکە گەر باش بیخەمڵێنێ پیاوانی ئەوانن کاری باشتان لە دەرەوە بۆ ئەنجامەدەن. کیمخ بۆی شی کردەوە کە ئێسحاق ڕابینی وەزیری بەرگری و ئێسحاق شامیر بریاریان داوە مۆساد لە دەرەوەی باز نەبێ. تەواوی متمانەیان بەو داوە بۆ ئەو کارە. ماکفارلان درکاندی کە پێی وایە هیوا باش دێتەوە. کیمخ ئەوەی لە بەرامبەرەکەی شاردەوە کە ناحۆم ئادمۆنی بەڕێوەبەری گشتی مۆساد وەک ولیەم کەیسی لەسەر چڵی ئەو چەک گۆڕینەوەیە ترسێ. ماکفارلان بەرەو نەخۆشخانەی ماریان لە بێثێسدا ڕۆیشت تاکوو کاردانەوەی کیمخی پێ ڕابگەیەنێ. سەرۆک لەوێ ماوەی چاکبوونەوەی دوای نەشتەرگەرییەکی ڕیخۆڵەکان بەسەرەبرد. سەرۆک یەک پرسی هەبوو. ئایە کێمخ متمانەی تەواوە دا کە ئیسرائیل ئەو کردە گواستنەوەیە بە نهێنی بهێڵێتەوە؟ گەر شتێک لەوە دزە بکات و ئاشکرا ببێ، ئەوا زیان بە پەیوەندیەکانمان لەگەڵ وڵاتە عەرەبیە میانڕەوەکان کە لە پەرەسەندنی ڕادیکاڵیزمی ئێرانی پشت دەنگن، ئەگەیەنێ. بە جۆرەی کیمخ ماکفارلان ڕیگانی لەوە دڵنیا کردەوە کە ئیسرائیل سنوقەکە کون بڕەکا. ئیدی نەخشەکە هاتە سەر جێبەجێکردن. کیمخ ڕووەو ئیسرائیل فڕیەوە. دوو هەفتە دواتر گەڕایەوە واشنتۆن. لەسەر نانخواردن کیمخ پلانەکەی بۆ ماکفارلان ڕوون کردەوە. کیمخ وا یادی گفتوگۆکە بە بیر خۆی دێنێتەوە. کیمخ پرسی، ئایا لە بەراییدا ئەتەوێ هەواڵی خۆش یان ناخۆش ببیستی؟ ماکفارلان بەرسڤی دایەوە، هەواڵە خۆشەکە. ئێمە ئەو چەکانە بە هەمان ڕێچکەی کۆنماندا ڕەوانە ئەکەین. ماکفارلان گوتی، گرفت نییە. کیمخ مشووری ئەوە ئەخوا کە ڕاستەوخۆ پەیوەندی نێوان وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و ئێران ڕوونەدا. تاکوو هەڵوێستی حکوومەتی ڕێگەن دژی تێرۆریزم بەدگومان نەبێ. هەروەها بۆ ئەوەی ئابڵووقەی چەکی ئامریکی بەرامبەر ئێران وەک خۆی بمێنێتەوە. بە جۆرێک لە ڕاستیدا ڕاستەوخۆ گۆڕینەوەی چەک بە بارمتەکانەوە نەبوو. ماکفارلان، باشە ئەدی هەواڵە ناخۆشەکە چییە؟ کێمخ پێی گوت کەوا پەیوەندییە باوەڕپێکراوەکانی لە ئێران بە گومانن کە مەلاکان بتوانن ئازادکردنی بارمتەکان لە بەیروت بسەلمێنن. تاران دەسەڵاتی بەسەر ڕادیکاڵەکانی بەیروتدا نەماوە. قسەی کیمخ بوو بۆ خانەخوێکەی. ماکفارلاند بێ ئومێد ببوو، بەڵام بەسەرخۆی نەهێنا. ڕۆژی پاشتر جۆرج شوڵتز، وەزیری دەرەوە کە تازە لە ژووری ئۆڤڵ ئۆفیس دەرچووبوو، بۆ ڕیگەنی ڕوون کردبۆوە کە مەترسییەکی گەورە لەو سەرچڵییەی گۆڕینەوەی چەک بۆ ئێران ڕەچاوەکرێ. وا دابنێ کە ئێران هەموو چەکەکانی وەرگرت، دواتر شتەکە ئاشکرا بکا تاکوو بە قسەی خۆیان هەڵوێستی شەیتانی گەورە لەکەدار بکەن. ئایە ئەوکات عێراق توندتر لەگەڵ شوورەوی نایەتە سەر هێڵ؟ کە بارمتەکانیش هێشتا هەر ماون؟ ئەوەش هەبوو مەزەندە ئەکرا خراپتریشیان بەسەر بێ. هەموو بەیانیەکە دەمەتەقێیەکە گەرم بوو. بۆ نیوەڕۆکەی ڕیگان ماندوو بووبوو. بەڵام دواتر چاوەڕوان نەکراوانە پەنجە لە بەلاپیتکەکە نرا. سەرۆک لەسەر ئەو پێشنیازەی ڕازی بوو کە هەموو چەکەکان لە جبەخانەی ئیسرائیلەوە ئەفرۆشرێتە ئێران بگۆڕدرێ. ئەم جارەشیان کیمخ بە دەرەنجامێکی ئەرێیانەوە گەڕایەوە ماڵەوە. شامیر هاتە سەرەوەی بڵێ ئەو ئەگەرە لە گۆڕێدایە گەر کردەکە گرفتی لێ کەوتەوە ئەوا من خۆمی لێ بە دوورەگرم و ئاگام لێی نەبووە. تاکو تەواو دڵنیابێ کیمخ کۆمەڵە بیچمێکی هەمەڕەنگی کۆکردەوە کە ئەتوانن ئەو کارە جێبەجێ بکەن. لە سەرەتاوە عەدنان خەشقچی، ملیاردێرێکی سەعودی کە نەریتی وابوو کاڤیارێکی نیو کیلۆیی هەڵەلووشی. ئەنجا مەنەچەر تۆربان ڤاینەر، پیاوێکی کۆنی ساواک، دەزگای نهێنی بە سامی سەردەمی شای ئێران. ئەو هەمیشە وەک جاسووس ڕەفتاری ئەکرد و کۆبوونەوەکانی لە نیوە شەودا ئەکردن. دوای ئەوان کەسی ڕازداری یاکۆڤ نیمرۆدی کە کاتی خۆی بۆ ئامان سەرپەرشتی جاسوسانی ئەکرد و سەردەمی شاش پاشکۆی سەربازی بوو لە باڵوێزخانەی ئیسرائیل لە تاران. ئەو بەردەوام هاموشۆی ئال سویمەر داڕێژەری پیشەسازی فڕۆکەسازی ئیسرائیلی ئەکرد. خەشقچی بۆ کردەوەی ڕەوانەکردنی چەکی پێشووتریش ناوبژیکار بوو. ئەو سەرپەرشتیی گرووپێکی زامنکارەکا بۆ ئەمریکا گەر هاتوو ئێران بەشێکی فەرمانبەرداریەتەکەی لەو ڕێکەوتنە بەجێ نەهێنا. هەروەها بە پێچەوانەشەوە بۆ ئێران گەر هاتوو چەکەکان ئەو تایبەتمەندیانەیان تێدا نەبوو کە تاران داوایەکا. لە بەرامبەر ئەو زامنکارییە ئەو دەستەیە لە 10% عمولەی بۆ هەموو کردەی گواستنەوەکەیە وەریەگرن و وڵاتەیەکگرتووەکان کاش ئەیدا. هەروەها ئەو دەستەیە ئەوەش لەخۆوەگرێ گەر کێشەیەک پەیدا بوو هەردوو لایەن چ ئەمریکا و چ ئێران ئەتوانن بەرپرسیارەتی لەسەر خۆیان لابەرن. هەموو لایەک لەوە بەئاگا بوون کە ڕەفتاری دەستە زامنکارەکە سیاسی نییە بەڵکو تەنها مرخیان لە قازانجەکەی خۆش کردووە. لە کۆتایی ئابی ساڵی 1985 دا فڕۆکەیەکی بارهەڵگری پڕ لە چەک لە ئیسرائیلەوە فڕی و لە تاران دابەزی. لە 14 ئەیلولیشدا بارمتەیەکی ئەمریکی، قەشە بنیامین وایەر لە بەیروتەوە ئازاد کرا. کاتێ ڕەوتەکە زیاتر پەرەی سەند، کەسانی دیکەش وەک مێڵز کۆپلاند، کۆنە ئەفسەری سی ئای ئەی، لە ئێوارەی پێش ڕووخانی شا و هاتنی مەلاکان لە ڕێی پیاوەکانیدا گەڵای سەت دۆلاری ئەبەخشییە ئەوانەی ئەوێران دروشمیان بۆ گیانی شا کێشا بەوەی بڵێن بژی شاهەنشا هاتە ڕیزی دەستەی زامنکاری کردەوە. هەروەها کەسانی دیکەش وەک کۆنە ئەفسەری سوپای تایبەتی بریتانی لەو نێوەدا سیاسەتداڕێژەرانی تەلئەبیب و واشنتۆن سەیری ڕەوشەکەیان ئەکرد. ئۆپراسیۆنەکە لەبن لوتی بە ئاگانەبووی جیهان ڕێگای خۆی هەر هیچ نەبێ جارێ درێژە پێدا. هەمووی بەسەر یەکەوە ئێران 128 تانکی ئەمریکایی، 200 هەزار ڕۆکێتی کاتیۆشا لە باشووری لوبنان بوونە دەستکەوت، 10,000 تەن گوللە تۆپی هەمەچەشنە، 3000 ڕۆکێت کە لە فڕۆکەوە دەهاوێژرێ، 4000 تفەنگ و 50 ملیۆن گوللەی وەرگرت. بەڕاستی. ئەوە هەر هەموو دۆزەکە نەبوو. لە مۆڵگەی هێزی ئاسمانی ماراما لە ئەریزۆنا، 4000 ڕۆکێتی تاو ڕەوانەی گواتیمالا کرا، لەوێشەوە بە ڕێگایەکی دوور و درێژ ئەگەنە تەلەبیب. لە پۆڵۆنیا و بولگاریاشەوە 8000 سام حەوت کە ڕۆکێتێکە لەسەر زەوی نیشانەی ئاسمانی ئەپێکێ، لە پاپۆڕەکانەوە لەگەڵ AK 47 100,000 بار کران. لە چینیشەوە سەدان ڕۆکێت کە لەسەر کەشتییەکانەوە بۆ ئامانجی سەرئاوکەوتوو بەکاردێن، زرێپۆش و ئۆتۆمبێلی گواستنەوەی سەربازیی جۆری ئەمفەبی گەیشتن. لە سویدیشەوە گوللەتۆپی 105 ملم، لە بەلجیکاشەوە ڕۆکێتی هەوایی هاتن. هەموو ئەو چەکانە بە کەتەلۆکێکەوە وەرگیران کە دوا مەنزڵیان ئیسرائیل بێ. دەستەی زامنکار هەموو چەکەکانی لە فڕۆکەخانەی سەربازی نەقەب دانان، کە لەوێوە فڕۆکەی بارهەڵگر ئامادەن بیانبەنە تاران. بۆ هەر بارێکی چەک ئێران پارەکەی لە بانکێکی سویسری دانا. عمولەی بازرگانیەکە هەمووی گەیشتە 7 ملیۆن دۆلار. ئیسرائیل هیچ پارەی وەرنەگرت. ئەوەی بەس بوو کە ئێرانیەکان بەو چەکانە شکست بە عێراقیەکان بێنن. بۆ کیمخیش ئەوە کاریگەری ڕێسای پەرتکە و زاڵبەی سیاسییە کە ئەو مشورخۆری بوو. بەهرە خۆڕسکیەکەی پێیگوت کەوا ئەو ئۆپراسیۆنە بە ئاسانی دەستی پێکرد، هەروا ناڕوا و خەریکە لە دەست دەرەچێ. بە ڕای ئەو خەڵکانێکی ناڕێک چوونەتە نێو دەستە زامنکارییەکە. لە سۆنگەی بەردەوامبوونی دەستە زامنکارییەکە، ئەو جارێکی دیکە سیاسەتی واقیعیانەی ئیسرائیلی هێنایە بەرچاو. ئیسرائیل ئامادە بوو یارمەتی ئەمریکا بدا، چونکە ئەیزانی بەبێ پشتگیری واشنتۆن ناتوانێت لەو هەرێمەدا بمێنێتەوە. بێجگە لەوەش، ئەوە شێوازێک بوو کە ئیسرائیل ئەوەی نمایش کرد کە ڕۆڵی کارا لەسەر گۆڕەپانی سیاسەتی نێودەوڵەتی ئەگێڕێ، بێ ئەوەی نهێنیەکانیشی بدرکێنێ. هەرچەندە ئۆپەراسیۆنی گۆرینەوەی چەک بە بارمتەکان درێژە بکێشێ، ئەوەندەش مەترسیی ئاشکرابوونی لە ئارادایە. کیمخ ئاوەها هەستی پێکرد. لە دێسەمبەری ساڵی 1985 دا ئەو بە دەستەی زامنکاری ڕاگەیاند کە هیچی دیکە پەیوەندی ئەو بەو کارەوە نەما. بەهانەی ئەو بەهانەیەکی کۆن بوو، بەوەی کارێکی زۆری لە وەزارەتی دەرەوە بەجێهێشتووە و ئەبێ بۆی بگەڕێتەوە. دەستەکە سوپاسی کرد و لە میوانخانەیەکی زۆر باشی تەلەبیب بانگهێشتیان کرد و لە کاتی نانخواردندا پێیان گوت کە ئیسرائیل ئامیران نیری ڕاوێژکاری شێمۆن پێرێزی بۆ کاروباری دژە تیرۆری لە شوێن داناوە. ئەوەش ئەو ساتەوەختە بوو کە وەک کیمخ پێی دێنا تەواوی ئۆپراسیۆنەکە ئاشکرا ئەبێ. ئەو کەسەی ئەبێتە مایەی ئاشکرابوون خودی ئامێران نێرە. نێر وەک کۆنە ڕۆژنامەنووسێک مەیلی ناڕەحەتیانەی نیشان دا تاکو چالاکی ڕاستەقینەی جاسوسی بە پێودانی فیلمە لە جیهان ناسراوەکانی جێمس بۆندانەی بپێوێ. ئەو خاڵە کەم و کووڕیە کوشندەیە ئەو و پیاوەکانی دیکەیشی لە نێو مۆسادە گرتەوە کە پێیان وابوو ڕۆژنامەنووسیش بۆ ئەو جۆرە کارانە ئەشێن. نهێنیەکانی مۆساد دەزگای هەواڵگری ئیسرائیل نووسینی گۆردن تۆماس وەرگێڕانی لە هۆڵەندییەوە. شەفیقی حاجی خدر، خوێندنەوەی، حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ، سۆران عەبدوڵڵا. ORA و دێوەکە. بازاڕی چەک. تێک و مەکاندانی مۆڵگەی چەکی ناوەکی عێراق لە ئەلتوەثیە. سەباح تکریتی و سویتی تایبەتی شیراتۆن. سۆزانییەکی گرانبەها. ئایە فەرزاد بازۆفت سیخوڕ بوو؟ شەڕی ئۆم کیپەر لای جوو شتێکی دیکە لای عەرەب. بن مێناشە. هاشمی ڕەفسەنجانی و تەلەکسی ئۆ ئاڕ ئەی. بەشی هەشتەم. ئەڵقەی یەکەم. لە هۆڵەکەی میوانخانەی فەلەستین میریدیان لە بەغدا وەک هەمیشە دوا هەینی نیسانی ساڵی 1988 پڕ بوو لە میوانان. خۆشی باڵی بەسەر دانیشتووانەکانیدا کێشابوو. عێراق شەڕێکی گەورە و چارەنووسسازی لە کەنداوی بەسرادا بردبۆوە. بۆیە هەموویان لەسەر ئەوە کۆک بوون کە کۆتاییهاتنی شەڕ نزیکە و دوادوایی ئەو جەنگە خوێناوییەی کە حەوت ساڵ درێژەی کێشاوە. یەکێک لە هۆیەکانی نزیکبوونەوەی سەرکەوتنی عێراق لە شەڕەکەدا بۆ ئەو ئامادەبووە بیانییە جلکەشخانەی هۆڵی میوانخانەکە ئەگەڕێتەوە. لە دەموچاویان نیشانەی خۆشحاڵی سەرکەوتنی بزنسمانەکان ئەبینرێ. ئەوان ئەو بازرگانانەی چەکن کە هاتوون نوێترین چەک بە عێراق بفرۆشن. هەرچەندە ئەو چەکانەش بە دەگمەن بەکارئەهێنرێن. ئەوان پێیان خۆش بوو زیاتر وەک بێلایەنێک بێنە زمان بە شێوەی ئەگەری نێوانکاری، چاودێری یان سەرپەرشتیاری سیستەم یان پەرەپێدانی تواناکان بن. هەموویان بە یەکەوە نوێنەرایەتی پیشەسازی چەکی ئەوروپی و یەکێتی شورەوی و وڵاتە یەکگرتووەکانی ئامریکا و چینیان ئەکرد. زمانیان ئینگلیزی بوو، بەڵام بە زاراوە و accent ی جۆراوجۆر. عێراقیە خانەخوێکەیان پێویستیان بە وەرگێڕان نەبوو، چونکە ئەوەی پێشکەشیان ئەکرا بریتی بوو لە بۆمبی زۆر و زەوەند، تۆربیدۆ و مین و کەرەسەی شەڕی دیکەی لە دۆزەخ بناوان گرتوو. ئەو نامیلکە نمایشکارانەی ئەمدەست و ئەودەستیان ئەکرد، ناوی جۆری هێلیکۆپتەری وایان هەڵگرتبوو کە لە فیلمی کارتۆن ئەچوون. وەک، سی نایت، شینۆک، سی ستالیۆن. یەکێک لە گەورەترین مۆدێلەکانیان پردێکی بچووکی لە جێگەدا ئەفڕی و جۆرێکی دیکەشیان کە بە ماشێنی سەرنجڕاکێش، The Incredible Machine، ناسرابوو. ئەیتوانی تاقمی تەواوی سەربازە فڕۆکەوانەکان هەڵبگرێ. لە نامیلکە نمایشنامەکانی دیکەدا نموونەی چەکی وای تێدابوو کە لە خولەکێکدا 2000 گوللەی ئەتەقاند، یاخود بەهۆی نیشانە ئەنگێوی کۆمپیوتەریەکەی ئەیتوانی خاڵێکی بچووک لە تاریکیشدا بپێکێ. لێرە هەموو جۆرە چەکێک ئەفرۆشرا. خانەخوێکان لە بەرامبەردا هەر ئەو دەستەواژانەیان ئەگوتەوە کە بازرگانانی چەک باشیان لێ تێئەگەیشتن وەک، بیستی مانگ یان لە 30 مانگدا و سەعاتی ئەوەندە و ئەوەندە. لە کاتی وەرگرتندا 20 ملیۆن دۆلار یاخود 30 ملیۆن دۆلار بۆ ناردنی وەجبەی چەکەکە، نیوەی پێشتر پارەیەدرێ. نیوەکەی دیکەش دوای ئەوەی لە کەشتیەکە بارەکرێ. هەموو پارەدانەکانیش بە دۆلار بوون. دۆلار لەو دنیا داخراوەشدا هەر پووڵە خۆشەویستەکە بوو. ئەو بازاڕەی چەک و چەکفرۆشی و دانوستانەکانی بازرگانانی چەک لەگەڵ خواردنەوەی چادا بەردەوام لەژێر چاوەدێری ئەفسەرانی موخابەراتی ئەلعامەدا بوو. ئەو دەزگایەش گرنگترین دەزگای زانیاری عێراق بوو کە لەژێر فەرماندەیی سەباحی زڕبرای سەدامدا بوو کە هەر وەک خۆی دڕندە بوو. هەندێ لەو بازرگانانەی چەک کە لە هۆڵەکە ئامادە بوون پێشتریش لە سەردەمی زووتردا هەر لەوێ بوون، واتە بەر لە حەوت ساڵان کاتێ خانەخوێکان ئەوکات باسی ئیسرائیلی دوژمنیان ئەکرد و زیاتر لە عێراق ڕقیان لێ ئەبۆوە و ئەوکات ئیسرائیل زەبرێکی کوشندەی لە ڕێگەی هێزی ئاسمانییەوە لە عێراق دا. هەر لە دروستبوونی دەوڵەتی ئیسرائیلەوە بە فەرمی باری جەنگ لە نێوان عێراق و ئیسرائیلدا هەیە. ئیسرائیل لەوە ئارخاین بوو کە هێزەکانی لە شەڕی تەقلیدیدا ئەیباتەوە. لە ساڵی 1977 دا مۆساد بۆی دەرکەوت کە فەرەنسا کاتی خۆی یارمەتی ئیسرائیلی دا بۆ پەیداکردنی چەکی ناوەکی، کەچی ئێستا بۆ هەمان نیاز خەریکی کۆمەککردنی عێراقە. فەرەنسییەکان بۆ بەدەستهێنانی دامودەزگایەکی ناوەکی یارمەتی عێراق ئەدەن. هەندێک بەشی ڕەوانەکراوە لەگەڵیدا دەستەی یاریدەدەرە پسپۆڕە تەکنیککارەکانیش، مۆڵگەی ئەو دەزگایەش لە تەواسیە لە باکووری بەغدا بوو. هێزی ئاسمانی ئیسرائیلی دەستی بە پلاندانان و نەخشەکێشان کرد تاکوو تەلارەکانی ئەو مۆڵگەیە بەسەر یەکدا خاپوور بکەن. پێش ئەوەی دەزگای ناوەکی لە شوێنی مەبەست جێگیر بکرێ و توخمەکانی کارا بکرێن. گەر ئەو شوێنە بە کارابوونی دەزگاکە لێ بدرێ ئەوا دەرەنجامەکەی کارێکی سامناکی زەبەلاحانە ئەبێ و بە ملیۆنان قوربانی لێ ئەکەوێتەوە. هەموو بەغدا و ناوچەیەکی زۆر لە عێراق ئەکەوێتە بن باندۆری تێکدەرانەی تیشکدانەوەکەی. ئیدی لەوبارەدا هەموو جیهان دژی ئیسرائیل ئەوەستێتەوە. لەبەر هۆیە ئاماژە پێکراوەکان ئیسحاق هوڤی دژی بۆمبارانێکی هێزی ئاسمانی لەو چەشنە بوو، ئەیگوت کە ئەو جۆرە پەلامارە قوربانییەکی زۆری لێ ئەکەوێتەوە و لە نێوانیشیاندا تەکنیککارە فەرەنسییەکان. بە جۆرێک کارەکە ئەبێتە مایەی لەباربردنی پەیوەندی نێوان وڵاتانی ئەوروپا و ئیسرائیل. پەیوەندییەک کە ماوەیەکی دوور و درێژە هەوڵەدرێ متمانەیان پێ بخاتە سەر نیازە ئاشتیخوازەکانیان. هەروەک پەلامارەکە ئەبێتە کۆتایی هێنان بەو هەوڵە دیپلۆماسیە هەستیارانەش کە بە نیازی واژۆکردنی ڕێکەوتننامەی ئاشتی لەگەڵ میسردا ئەدرێ. ئەو ئەوەشی بۆ دەرکەوت کە بیروڕاکان لە نێو خودی ڕێکخراوەکەیدا لەسەر هەمان بابەت یەکانگیر نین. هەندێ لە سەرانی هۆبەکان لەو باوەڕەدا بوون کە هیچ ئەڵتەرناتیڤێکی دیکە لەبەردەستدا نییە، ئەبێ بە هەر شێوەیەک بێ مەڵبەندی ناوەکی سەدام لەناو ببەن. سەدام دوژمنێکی ئاسان نییە، گەر هاتوو ئەو چەکی ناوەکی بەدەست هێنا، ئەوا لە بەکارهێنانی دژی ئیسرائیل دوودڵ نابێ. ئاخر کەی ئیسرائیل لە کاتی ناچاریدا زۆر مشووری دۆستەکانی لە ئەوروپادا خواردووە؟ ئەمریکا تاکە وڵاتە کە گرەوی لەسەر بکا. ئەمریکاش لە ژێرەوە ئەوەی نیشان دا کە خاپوورکردنی ماڵبەندی ناوەکی عێراق لەوە زیاتر نییە کە پەنجەیەک لە پشتە دەستی حکوومەتی ئەمریکا بدەی. هۆڤی هەوڵی ئەوەی دا بە شێوەیەکی دیکە بۆ پرسەکە بچێ. هۆڤی ئەیویست وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا گوشار بخاتە سەر فرەنسا بەڵکو بەشە گرنگەکانی مەڵبەندە ناوەکییەکە بۆ عێراق بوەستێنێ و چیدی نەیاننێرێ. کاردانەوەی پاریس بۆ واشنتۆن کورت بوو، بەڵام پوخت و تێگەیەنەر بوو کە ئەو داوایە جێبەجێ ناکا. هەنووکە ئیسرائیل مژاری ڕاستەوخۆی چارەسەرکردنی پرسەکەی گرتەبەر. هۆڤی دەستەیەکی کاتسای ناردە کارگەی لاسن سێمار لە تۆلۆن، لەوێ بەشە کەندووە کاراکەی ناوەکی بنیات دەنرێ. ئەو کەندووە لەلایەن ڕێکخراوێکەوە بە ناوی دەستەی ژینگەپارێزیی فەرەنسییەوە کە هێشتا ناوی نەبیسترابوو، تێکدرا. ئەو ناوەش خودی هۆڤی دەستنیشانی کردبوو. لەوکاتەی فەرەنسە خەریکی دروستکردنی کەندوویەکی کارای ناوەکی دیکە بوو، عێراق یەحیە المەشهەدی ئەندامی کۆمیتەی وزەی ناوەکی ناردە پاریس تاکو سەرپەرشتی گواستنەوەی سووتەمەنی مەڵبەندەکە بکا بۆ بەغدا. هۆڤی کۆماندۆیەکی مەرگچێنی نارد تاکو ساردی بکاتەوە، لەوکاتەی دەستەیەکی دیکە لە شەقامە نزیکەکانی شوێنی ئەلمەشهەد ئەسوڕانەوە. دوو کیدۆن بەهۆی کلیلە جۆکەرەکەی دەستیانەوە خۆیان کوتایە ژووری نوستنی ئەلمەشهەد. لەوێ چەقۆیان سرەواندە دڵی و ملیشیان پەڕاند. ژوورەکەشیان سەروبن کرد تاکو جێماوی سێ ساڵ لەمەوبەر و دوای تێپەڕینی ماوەیەکی کەم بەسەر دەرچوونی لە تاران بۆ لەندەن، مۆساد ئەوی هێنایە ڕیز خۆی. لە تاران بە دەربڕینە ڕاشکاوەکانی دژی ڕژێمی خومەینی دەستی لە کونان وەردەدا. وەک هەموو غەیرە ئینگلیزێک، بازۆفت لە لەندەن هەستی کەرد کە پشیلەیەکە لە باڵەخانەیەکی بێ سەروبەردا. ئینگلیزەکان خۆیان تێکەڵ نەکرد. هەوڵیدا لە نێو کۆمەڵگەی ئێرانی لە مەنفا جێ پێی خۆی بکاتەوە. ماوەیەکی درێژ زانیارییە باشەکانی لەسەر بونیادی نوێی سیاسی لە تاران بوونە مایەی جێکردنەوە و خۆشحاڵی لە نێو کۆمەڵگەی هەندەرانی ئێرانیدا. نیگای بیچمە هەمیشە وەک یەکەکانی دەروونی لاوە پڕهیواکەیان تێر نەکرد، بەڵکو بووە مایەی وەڕەزمان و هەراسانبوونی. ئەو بەدوای ژیانێک ئەگەڕا کە بزۆزتر بێ لە هەواڵە کەمەکانی کە لە تارانەوە ئەهاتن. بازۆف پەیوەندی لەگەڵ عێراقی دوژمنی ئێران پەیدا کرد. لە دەوروبەری ساڵی 1985 دا کۆمەڵەیەکی زۆری عێراقییەکان لە لەندەن بوون. ئەوان سەردانکاری بەڕیز بوون. نەوەک لەبەرئەوەی شانشینی یەکگرتوو عێراقی وەک وڵاتێکی گرنگی بەرهەمکڕ تەماشا ئەکرد، بەڵکو لەبەرئەوەی نەتەوەیەک لەژێر فەرماندەیی سەدام حوسێن ئەبێتە لەمپەرێک لەبەرامبەر ڕژێمی خومەینی ئیسلامی فەندەمەنتڵدا. بازۆف بە ڕێکەوت چووە ئاهەنگی عێراقیەکان. ئەبوایە بە خۆپارێزی لەسەر هێلکان بڕوا. خانەخوێ نوێکانی کەمتر گرژ بوون. ئەوان زیاتر ئامادە بوون ڕووی خۆیان نیشان بدەن تا هی ئێرانیەکە. ئەوان بە شێوازی باش و دەروونە پاکەکەی بەرامبەر ئایەتوڵڵاکانی تاران کارانگاز بوون. لە یەکێک لە ئاهەنگەکاندا بزنسمانێکی عێراقی بە ناوی ئەبولحەبیب ئامادە بوو. ئەو گوێی بۆ بازۆفت ڕاگرتبوو کە تا ئێوارە درەنگانێک کەمێک مەست ببوو، لەوەشی نەدەبڕاندەوە کە ئەیەوێ ببێتە ڕۆژنامەنووس. پێشەنگەکانیشی لە کاری ڕۆژنامەنووسیدا بۆب وودوارد، کارل بێرنستن، ڕاپۆرتدەرەکان بوون کە بوونە مایەی ڕووخانی سەرۆک نیکسن. بازۆف دووپاتی ئەکردەوە کە ئەو پێی خۆشە بمرێ کاتێ ئەو بە کارێکی وا ڕژێمی خومەینی بڕوخێنێ. لەو نێوەشدا بازۆف هەندێ وتاری بۆ ڕۆژنامەیەکی بچووکی ئێرانی کە لە شانشینی یەکگرتوو دەرەچوو ئەنووسی. ئەبولحەبیب نازناوی کاستایەک بوو لە عێراق لە دایک ببوو. ئەو ڕاپۆرتێکی بۆ تەلەبیب نووسی و تیایدا وێنای بازۆفت و کاری ئێستای و ئارەزوو و ئامانجی پیشەیی تێدا نووسی. لە تەلەبیب شتێکی وا نوێ نەبوو، چونکە هەفتانە سەدان ناوی وا ئەهاتن و ئەچوونە نێو داتابانکی مۆساد. بەڵام هەنووکە مۆساد لە ژێر سەرکردایەتیی ئامدۆنیدایە. کە زۆر بە پەرۆشە تەونی ڕایەڵی عێراقی فراوان بکا. کاتساکەی لەندەن فەرمانی بۆ هات کار لەسەر بازۆف بکا. لە کاتی نانخواردنی بەیەکەوەیاندا بازۆف گلەیی ئەکرد کە دەستەی نووسەران تواناکانی تەنها بۆ ستافەکەی بەکاردێنێ. خانەخوێکە ڕاوێژی ئەوەی بە بازۆفت کرد کە هەوڵێک لەگەڵ میدیایەکی ئینگلیزی گەورەتر بدا. بێگومان شوێنێک هەر ئەبێ بۆ نووسەرێک کە دەرەقەتی زمان بێت و زانیارییەکی زۆریشی لەبارەی ئێرانەوە هەبێ، لەوانەیە بی بی سی دەستپێکێکی باشی ئەو هەوڵە بێ. لە بی بی سی دا سایانمی جۆراوجۆر کارەکەن، ئەرکیان لە کاتی بەرنامە دروستکردندا ئەوەیە ئیسرائیلیان لەبەرچاو بێ، هەروەها هەمان شتیش دەربارەی کەسەکانی بەشی عەرەبیش لە هەمان میدیادا. بە یەکێ لە سانمەکان با بازۆفت هەرگیز لەوێ جێی نەدەبۆوە. بەڵام دوای دیداری بازۆفت لەگەڵ ئەلحەبیب، بازۆفت وەک پرۆژەی لێکۆڵینەوە جێگەی لە بی بی سی دا بۆ کرایەوە. ئەو بە باشی کاری خۆی ئەکرد. دواتر ئەرکی نوێ هاتنە پێشەوە. دەستەی نووسەرانی نووسینگەکە تەواو بۆیان دەرکەوت کە بازۆف لە تاران کاری باشی نەکردووە. لە تەلەبیب ئادمۆنی پێی وابوو کاتی هەنگاوی داهاتوو هاتووە. هەنووکە لە ئامریکا ئاشکرابوونی ئێرانگێتی ڕیگەن بە هەنگاوی خێرا دێتە پێشەوە. بۆیە بەڕێوەبەری گشتی بە ئەنقەست بڕیاریدا پەردە لەسەر ڕۆڵی یاکۆڤ نیمرۆدی ئاژانسی ئامان لە شەرمەزارییەکە هەڵبداتەوە. نیمرۆدی ئەندامێکی دەستە زامنکارییەکەی ئێرانگێت بوو کە داڤید کیمخ دایمەزراندبوو. تیایدا توانای شارەزایی خۆی بە شێوەیەکی باش بەکارهێنابوو تاکو مۆساد لە دەرەوەی بازنەی شەرمەزارییەکە بهێڵێتەوە. نیمرۆدی پیاوێکی زۆرزان و ڕێوی ئاسای خاوەن شێوازێکی خێرا لە ئاخاوتن، وای لە وەزیری دەرەوەی ئامریکا جۆرج شوڵتز کرد لە ڕێڕەوی کردەوەی گواستنەوەی ناواخنی ئێرانگێتدا بڵێ ئەجێندای ئیسرائیل لەگەڵ هی ئێمە هاوچەشن نییە. بۆیە پەیوەندی نێوان دەزگای زانیاری ئێمە و ئیسرائیل پەیوەست بە ئێران ئەو پەیوەندیە نیە کە ئێمە نابینایانە بۆی بڕۆین. دوای ئەوەی کیمخ لە لێژنەی زامنکاریەکە کشایەوە، نیمرۆدی بۆ ماوەیەک جێی گرتەوە. کاتێکیش لەو بارەیەوە زیاتر گرژی پەیدا بوو، ئیسرائیلیش تا ئەهات پێی شەرمەندە ئەبوو. کتوپڕ ئاژانسی ئامان لە نێویاندا نەما. ئادمۆنی کە لەسەر شێوازی سەوداکردنی نیمرۆدی بەرامبەر مۆساد تووڕە ببوو، پلانی دیکەی هەبوو. ئەو نیمرۆدی ڕاشکاوانە شەرمەزارتر ئەکا و پاڵێکیش بە بازۆفتەوە ئەنێ تاکو باشتر خزمەتی مۆسادی پێ بکا. ئەلحەبیبی بەرامبەر پەیامنێرەکە زیاتر وردەکاری بابەتەکەی بۆ شی کردەوە تاکو بیهێنێتە سەر ئەو بڕوایە کە دەرفەتی باشی لە پێشدا هەیە. ئەویش بە چیرۆکەکەوە ڕووی کردە The Observer. بابەتەکە بڵاو کرایەوە و کارێکی وای کرد شت لەبارەی ڕۆڵی شاراوەی ئیسرائیلییەک کە نیمرۆدی بوو لە ئێرانگێتدا بزانرێ. ئیدی هەر زوو بازۆفت بەردەوام پشکی خۆی لە بڵاوکردنەوەی The Observer دەدی. ئەو شتێکی دەست کەوت کە بە کەسی ڕۆژنامەنووسی وەک خۆی نەدراوە. ئەویش نووسینگەیەک بوو، بەڵام زوو بۆی دەرکەوت کە دەرەقەتی پارەدانی خەرجی ئەو هەموو تەلەفۆنانەی کە بۆ تاران ئەیکردن نایێ. تاکوو چیرۆکێک دەست بخا و بیکاتە وتارێک لەگەڵ خەرجیەکانی دیکە. ئەو پارەی وتارە بڵاوکراوەکانی وەرەگرت. ئەمە وای لێکرد وتاری زیاتر بنووسێ و بەردەوامیش لە کاتی بوونی دەرفەتدا پێدا بگرێ کە ڕەوانەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بکرێ. تاکو لە شوێنی گەرمی هەواڵەوە شت بنووسێ. لە کاتی ئەو سەردانانەدا پارەی باشی ئەدرایە. ئەیتوانی قەرزەکانی بداتەوە و هەندێکیشی لێ پاشەکەوت بکات و ژیانێکی خۆشی پێ بباتە سەر. بۆ بازۆف کورتهێنانی پارە هەمیشە گێچەڵ بوو. هەرچەندە ئەو لایەنە نادیارەکانی ژیانی بۆ هاوکارەکانی نەئەدرکان. کەس گومانی لەوە نەئەکرد کە ئەو ڕۆژنامەنووسەی بە سەعاتان بە زمانی فارسی تەلەفۆنی دوورودرێژی بۆ تاران ئەکا، پاشەڵی پاک نەبووە و لەسەر دزی حوکم دراوە. بازۆف 18 مانگان لە زینداندا بووە دوای ئەوەی بەسەر پارەی بانکی بارمتەیدا داوە. دادوەر لە کاتی بڕیار بەسەرداداندا فەرمانی ئەوە بووە دوای تەوابوونی ماوەی زیندانیەکەی ئەبێ لە وڵات دەربکرێ و بنێردرێتەوە وڵاتی دایکی. بەڵام بازۆفت لەسەر بنەمای ئەوەی گەر بگەڕێتەوە ئێران ئەوا لە سێدارە ئەدرێ سکاڵانامەی بەرزکردەوە. هەرچەندە سکاڵاکەی ڕەتکرایەوە کەچی ڕێپێدانێکی ناوازە Exceptional Leave ی پێدرا. واتە ئەو تا هەتایە ئەتوانێ لە شانشینی یەکگرتوودا بژی. پاڵنەری ئەو هەنگاوە تایبەتمەندی وەزارەتی ناوخۆی بریتانیا تاکو ئێستا هەر بە شاراوەیی ماوەتەوە. تا ئەوەندە پرسەکە ئەوەیە ئایە مۆساد دوای ئەوەی بازۆفتی بە یەکجار ناسی بەهۆی سایانمێکی پایەباشی لە وایتهۆڵ، شەقامێکە لە وێستمنستەری لەندەن زۆربەی نووسینگەکانی حکوومەتی لێیە، بۆیە ئاماژەیە بە حکوومەت. بڕیارەکە لە بەرژەوەندی بازۆفت شکایەوە، بەرسڤی پرسەکە ناداتەوە، لەوانەیە ئەو ئەگەرە بەدوور نەگیرێ. دوای بەردان بازۆفت تووشی شاڵاوی خەمۆکی هات کە نیشانەی نەخۆشییەکانی دیکەی لێ دەرکەوتن. ئەو ڕاستییەش لەلایەن کاتسای مۆسادەوە بەدواداچوونی هەبوو. پاشان نووسەرێکی ئینگلیز، ڕۆپێرت ئەلیسن لە جیاتی ئەندام پەرلەمانێکی کۆنسەرڤەتیڤ و دەسەڵاتێکی ناسراو لە بواری شێوازەکانی هێنانە ڕیز لە لایەن پۆلیسی نهێنییەوە ئاماژەی بەوەدا کە کەسایەتییەکی وەک بازۆف وا ئەخوێنرێتەوە کە بەربژارێکە بۆ ئەو دەزگایانە بەتایبەتیش بۆ مۆساد. یەک ساڵ دوای یەکدیناسینیان ئەلحەبیب بازۆفتی هێنایە ڕیزی مۆساد. لە کوێ و چۆن ڕوویدا هەرگیز ئاشکرا نەکرا. بێگومان داهاتی زیادە بۆ بازۆف باش بوو، چونکە ئەبوایە ئەو بەردەوام کار بکا. بۆ ئەو کە بە چاویلکەی ڕۆمانتیکی سەیری ژیانی ئەکرد، ژیانی سیخوڕیش خەونێکی سەرنجڕاکێشە. ئاخر کیم فیلپیش وەک پەیامنێری The Observer کاری سیخوڕی بۆ یەکێتی شورەوی ئەکرد، ئەوەش بۆ ئەو پڕ واتا بوو. هەرچۆنێک بێ بازۆفت هەر سوور بوو لەسەر ئەوەی ناو و ڕوومەتێک بۆ خۆی پەیدا بکا. ئەوەی لە شێوازەکەی کورتی ئەهێنا ئەیویست لە لێکۆڵینەوەکانی تێی هەڵبهێنێتەوە. هەرچی بە قووڵی لەبارەی ئێرانەوە ئەیزانی یەکسەر دایە دەستی کاتساکەی لەندەن، بێجگە لە وتارەکانی بۆ The Observer، ئیشی دیکەشی لە Independent Television News و دەستەی ڕۆژنامەکانی Mirror وەرگرت. ئەو سەردەم نیکۆڵاس داڤیس سەرنووسەری دەرەوەی وڵاتی دەیلی میرەر بوو. بەهۆی گەشتەکانی بۆ پارکە پارێزراوەکانی ئاژەڵە کێوییەکان لەو لاپەڕە بۆ ئەو لاپەڕەی وگز سکوپ ئیڤلین ئەچوو. ئەو بەهرەی ئەوەی هەبوو کە وەک ڕۆژنامەنووسێک لەدایک بووبێ، بوێرانە قسەی ئەکرد و بەرگەی کهولیشی ئەگرت. ئەکسێنتە ئینگلیزییە باکوورییەکەی بە هەوڵی بەردەوامی کە بە سەعاتان پرۆڤەی لەسەر شێوەی ئاخاوتن ئەکرد بە لاوە نا. ژنان حەزیان بە شێوازەکەی ئەکرد، شێوازە دەسەڵاتداریانەکەی کە داخوازییەکانی لە جێی خۆی ئەکرد، ئەیزانی لە چ کاتێک و چ جۆرە مەیەک داوا بکا. ژنان کارانگاز بوون بە پیاوێک و شێوازەکەی کە باسی وڵاتانی دووری بۆ کردن وەک ئەوەی خۆی لێیان ژیابێ. ئەوەش هەر لێگەڕێ کە ئێواران لەسەر مێز بە خۆی و پێکەکەیەوە نمایشێکی وایەکرد کە زۆر ڕۆمانسیانە ئەینواند. هیچ ساتێک لەلایەن ناهاوکارەکانی لە ئەلمیرەر، هەروەها بازنەی فراوانی برادەرەکانی لە بواری ڕۆژنامەکان، تەنانەت هاوسەرەکەشی کە لە ئوسترالیا لەدایکبووە و ئەکتەرێکی لێهاتوو بووە، ڕۆڵی نموونەیی لە زنجیرەی بی بی سی بە ناوی دکتۆر هو وازی کرد، گومانیان لەوە نەئەکرد کە ناحوم ئادمۆنی فەرمانی دابێتە مۆساد بۆ هێنانە ڕیزی داڤیس. خودی داڤیس هەمیشە وا خۆی ئەنواند کە هەو نییە، تەنانەت گەر داواشیان لێ کرد ئەوا هەرگیز وەک پیاوێکی مۆساد ناکەوێتە کار. ئامادە بوونیشی لە هۆڵی میوانخانەی فەلەستین مێریدیان لەو ئێوارەیەی هەینی نیسانی ساڵی 1988 پەیوەندی بە کاری ڕۆژنامەگەرییەوە هەیە، ئەیەوێ بزانێ چەند بازرگانی چەک بۆ ئەو کارە لێرەن. دواتر ئەوەی بەیاد نەدەهاتەوە کە بۆچی لەگەڵ بازۆف لەو هۆڵەدا یەکیان گرتەوە و بەیەکەوە قسەیان کرد، بەڵام ئەو ئەوەندەی گوت، ئەز وا دادەنێم کە ئاخاوتنەکەمان لەسەر ئەوە بوو کە ڕۆژەڤ بوو، هیچی دیکەی لەسەر نەڕۆیشت و بەردەوامیش بوو لەسەر هەڵوێستی هیچ نەدرکاندن. هەردووکیان لەگەڵ دەستەیەکی بچووکی ڕۆژنامەنووسان کەوتن بۆ سەردانی عێراق کە لە نێویاندا نووسەری ئەو کتێبە بەهۆی ئەرکی ئەسوشێتد پرێس، Press Association، ئاژانسی ڕۆژنامەگەری نیشتیمانی شانشینی یەکگرتووش هەبوو. لە کاتی گەشتەکەدا لە لەندەنەوە داڤیس چیرۆکی خۆشی لەمەڕ لایەنی سێکسی ڕۆبەرت ماکسوێڵ بۆ ئەگێڕاینەوە کە گروپی میرەر کڕیان. ئەو ڕۆبەرت ماکسوێڵی دێوێکی مێباز وێنا ئەکرد کە هەرگیز ئاسوودە نەئەبوو تا سکرتێرەکەی خۆی هەڵنەخەڵەتاند. ئەو جێی گومانی نەئەهێشتەوە کە کارمەندێکی نزیکی ماکسوێڵە. کاپتن بۆب ئەهریمەنێکە لەو دەوروبەرە. بەڵام ئەو ئەزانێ کە من زۆر دەربارەی ئەو ئەزانم تا سەروکارم بکا. لێکدانەوەی داڤیس کە لەسەر کار لانادرێ چونکە زۆر دەربارەی سەرپەرشتیاری کارەکەی ئەزانێ بە لای گوێگرەکانی هەرزە گۆیی بوو. لە کاتی فڕینەکەدا فەرزاد بازۆفت نقەی لە خۆ بڕیبوو. ئەو بە ئاستەم لەگەڵ ئەوانی دیکەدا دەئاخاوت. بەڵام هەر کە گەیشتینە فڕۆکەخانەی بەغدا، بەهرە زمانزانییەکەی کەوتە گەڕ و بە ئاستەم کێشەی لە یەکتێگەیشتنمان لەگەڵ ڕێبەرە عێراقییەکان بۆ پەیدا بوو. وەک ڕەفتارێکی شانۆییانە داڤیس بە گوێیدا چرپاندین کە لە ڕاستیدا ئەو ڕابەرانە سەر بە پۆلیسی نهێنین و ئەو دەستە گەوجانە ناتوانن سیخوڕێک بناسنەوە گەر خۆت ئەوانت ناسی. ئەمە پێشبینیی داڤیس بوو. لە میوانخانەی فەلەستین میریدیاندا داڤیس ئەوەی بۆ هاوگەشتیارەکانی ڕوون کردەوە کە ئەو تەنها بۆ ئەوە لێرەیە کە بۆ نەگبەتی لەندەن دەستی لە بینەقاقا نرابوو. ئەو ئەوەشی ڕاگەیاند کە حەز ناکا گەشتی فەرمییان لەگەڵدا بکا کە لە میانەی گەشتەکاندا سەردانی بەرەکانی شەڕیش هەیە لە بەسرە. چونکە گوێی لە هاتوهاواری لەشکری عێراق و پێهەڵدانی سەرکەوتنەکانی بەسەر هێزەکانی ئێراندا کەڕ بووە. بازۆفتیش گوتی کە فەرمانپێکەرەکانی ئەو بایەخێکی ئەوتۆ نادەنە گەشتەکەی بۆ خوارووی عێراق لە کەنداوی بەسرادا. دوای ئەوەی فەرزاد بازۆفت لەو ئێوارە هەینییەی نیسانی ساڵی 1988 دا بە سەعاتان لە هۆڵەکە دانیشت تاکوو هاتن و چوونی بازرگانانی چەک بخاتە ژێر چاودێرییەوە، جار بە جاریش لەگەڵ داڤیس قسانەکا، بە تەنها سەرێکی لە قاوەخانەکەدا. ئەو سوپاسی ئەو بانگهێشتنەی کرد کە لەگەڵ هەندێ ڕۆژنامەنووسی دیکەی لەندەنی بکەوێت بەو مەبەستەی لە ئەجێنداکەی خۆی بکۆڵێتەوە. لە کاتی فراویندا بانگ کرا، چونکە لە هۆڵەکەدا زەنگی بۆ لێدرابوو. خولەکێک دواتر گەڕایەوە. دەموچاوی ئاماری بیرکردنەوەی پێوە دیار بوو. دوای داواکردنی پاشخۆراک لە شیرنەمەنی، لە پڕێکەوە بێ گوێدانە پێکەنینی ڕۆژنامەنووسەکانی دیکە کە گوتیان ڕەنگبێ لە شوێنێک کچێکی جوانی هەبێ، لەسەر مێز هەستا. ئەو تا ڕۆژی پاشتر ڕۆیشت. زیاتر سەرنجەکانی وروژاندن کاتێک بە کیم فیڵچەر ڕۆژنامەنووسی دەیلی مەیڵی گوت، بۆ ئێوە هیچ ناگەیەنێ ئێوە لە ئینگلستان لە دایک بوون و گەورە بوون، ئەز ئێرەنیم. ئەوەش جیاوازی زۆری لێکەوێتەوە. هەر تەنها فلیچەر بە تەنها ڕۆژنامەنووس نەبوو بپرسێ، ڕەنگبێ بازۆف جارێکی دیکە منگە منگی لەسەر ئەوە بێ کە پاشخانێکی دیکەی جودای هەیە. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگریی ئیسرائیل. نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. ORA و دێوەکە، بازاڕی چەک. تێک و مەکاندانی مۆڵگەی چەکی ناوەکی عێراق لە ئەلتوەثیە. سەباح تکریتی و سویتی تایبەتی شیراتۆن. سۆزانییەکی گرانبەها. ئایا فەرزاد بازۆفت سیخوڕ بوو؟ شەڕی ئۆم کیپەر لای جوو، شتێکی دیکە لای عەرەب. بن مێناشە. هاشمی ڕەفسەنجانی و تەلەکسی ئۆ ئاڕ ئەی. بەشی هەشتەم. ئەڵقەی دووەم. بەشی زۆری ڕۆژی دووەم بازۆفت لە هۆڵەکە بێ پەروا ئەهات و ئەچوو یان لە ژوورەکەی ئەمسەر و ئەوسەری ئەکرد. دوو جاران لە میوانخانەکە دەرچوو بۆی گەڕایەوە. لە هۆڵەکەدا جارێکی دیکە لەگەڵ نیکۆلاس داڤیس ئاخاوت. دواتر داڤیس گوتی ڕەفتاری بازۆفت وای نیشانەدا هەمووان بۆنی شتێکەکەن. بەڵام ئایا ئەوەی دێتە ڕێ کە هیواداریەتی؟ هەرچی دەربارەی ئەو بوو وەک پەیامنێری هاندەرانی میرەر ڕایگەیاند. ئەو هەر هیچ نانووسێ، لێرە هیچ شتێک نییە کە بە کەیفی کاپتن بۆب بێ. پاشان دوای نیوەڕۆ جارێکی دیکە بازۆفت میوانخانەکەی جێهێشت، وەک هەموو جارێکیان یاوەرێکی عێراقی هەبوو کە بەدوایدا ئەچوو، کاتێک گەڕایەوە بە تەنها بوو، هەندێ لە ڕۆژنامەنووسان گوێیان لێبوو کە بە داڤیسی گوت کە ئەو نایەوێ کەسی بەدوا بکەوێ وەک دێڵە سەگێکی لەکەڵ. پێکەنینەکەی داڤیس هیچی لە دەنگی بازۆفت نەگۆڕی. جارێکی دیکە چووە ژوورەکەی خۆی. کاتێک لە هۆڵەکە دەرکەوتەوە، ڕۆژنامەنووسە هەمەجۆرەکان گوتیان کەوا ئەو لەگەڵیان ناگەڕێتەوە لەندەن. دیارە شتێک لە ئارادا هەیە. ئەو قسەیەی بە شێوەیەک گوت کە بۆنی پیلانێکی کردبێ. فلیچەر پێی وابوو ئەبێ چیرۆکێکی باش لێرە هەبێ پێش ئەوەی من لێرە بمێنمەوە. چەند سەعاتێک دوای ئەوە بازۆفت میوانخانەکەی بەجێ هێشتەوە. ئەم جارەیان دوا جار بوو کە هاوگەشتیارەکانی پێش ئەوەی جارێکی دیکە سەرهەڵبداتەوە بیبینن. بەڵام ئەم جارەیان لە ڕێی ڤیدیۆ کاسێتێکی بەربڵاوی عێراق، حەوت هەفتە پێش ئەوەی بگیرێت و ددان بەوەدا بنێ کە سیخوڕێکی مۆساد بووە. لە کاتی سەردانەکەی بۆ بەغدا، بازۆفت لەسەر ئەرکێکی مۆساد کاری ئەکرد کە بۆ کاتسای ئەوێ هێشتا زۆری مابوو تەواو ببێ. ئەرکەکە ئەوە بوو هەوڵ بدا چۆنیەتی جێبەجێکردنی نەخشە پرۆژەی جیراڵد بوڵی تۆپە زەبەلاحەکە ئاشکرا بکا. بە گەڕخستنی ڕۆژنامەنووسێک بۆ ئەو کارە مرخی فەرماندارانی بۆ خۆش کردبوو. مۆساد وای دانابوو گەر بازۆفت ئاشکرا ببێ و یەخەی بگرن ئەوا وەک بەرزەکی بانان لێی دەرەچێ. چونکە ڕۆژنامەنووسەکە بۆ کۆمپانیایەکی لەندەنی سیستەمی بەرەنگاری سنووردار، Defense System Limited، DSL، کارەکە. کاتێک کە بازۆفت لە نزیک شوێنی سوپەر تۆپەکە گیرا و ڕاپێچ کرا، پۆلیسی نهێنی عێراق بۆی دەرکەوت کە بازۆفت کۆمەڵە تێبینی و ڕەشنووسێکی لە گیرفاندا بووە و لە میوانخانەکەشەوە بە تەلەفۆن گەیاندوویەتیە کۆمپانیای DSL. کۆمپانیای ناوبراو ئەوەی ڕەتکردەوە کە هیچی لەگەڵ بازۆفدا هەبێ یاخود لەگەڵ مۆساددا هیچی لەبن سەردا هەبێ. لە کاسێتە ڤیدیۆییەکەدا ڕوانینی بازۆفت جاروبار بزرە تا لە پڕەوە بە ترسەوە چاو لە یەک دەدا و لەو ژوورەی لێی دانراوە، ژوورەکە لە ماڵێکەچێ پەردەکانی ڕەنگاوڕەنگن، بازۆفت وەک ئەوە ئەبینرا کە لە خۆی خۆش بووبێ و مەرگی لە بن گوێ بێ و هیچیش بۆ ڕزگارکردنی نەکرێ. دەروونناسەکانی مۆساد بە وردی لە هەموو وێنەکانیان کۆڵییەوە. ئەوان لەو بڕوایەدا بوون کە ئەو قۆناغەی کە ئێستا بازۆف تێیدایە تەواو وەک ئەو قۆناغەیە کە ئیسرائیلییەکان تیایدا تێرۆرستێک ئەگرن و لێکۆڵینەوەی لەگەڵدا ئەکەن. ڕەنگبێ لە سەرەتادا بازۆف باوەڕی کردبێ کە ئەوەی بەسەردا دێ هەموو شتێکی ڕەت کردبێتەوە، ئەوەش هەستێکی بەرزەفت و کوشندەی لا دروست بێ. ئەو پێشتریش ئەو هەستەی لا هەبوو. لەو قۆناخەدا ڕۆژنامەنووسەکە بێدەسەڵات کاردانەوەی لە دووسەرە تێناپەڕێ. تۆقینێکی پەکخەرانە و خۆنەگرتن بۆ قسە درکاندن. ئیدی کاتی هاتووە کە ددان بەوەدا بنێ پیاوی مۆساد بووە و کاسێتەکەش تۆمار بکرێ. یەکدەنگی ژێکانی دەنگی ئەو گریمانەیانە سەلماند کە ئەو لە زینداندا هێرشی شەپۆلی خەمۆکی بۆ هاتووە، ئەوەش بڕوابەخۆبوونی لا نەهێشتووە. لەوەشدا دەوروبەری شێواوی ژیانی ئاساییانەی گرتووخانەکە هاوکاری بووە. ئەو ڕەنگبێ هەمیشە هەراسان و ماندوو بووبێ. ئەو پێچە خەوەش کە ڕێگەیان پێ داوە بایی ئەوەی نەکردووە بێتەوە سەر خۆی. لەو کاتەدا خۆی خۆی بە تاوانبار زانیوە و تەواو هیوا بڕاو بووە. ئەوەش بێگومان تا نزمترین ئاست شۆڕ بۆتەوە. ئەو خۆ بە تاوانبار زانینە بە سەریدا زاڵ بووە. ئەوەش هەر وەک زیندانییەکەی کتێبەکەی کافکا، پێواژۆ بێگومان ڕەخنەی لە خۆ گرتووە کە چۆن گەوجانە خۆی خستۆتە داوێکی دژوار. کاتێک سەیری کاسێتی ڤیدیۆکە بکەی لە چاوی بازۆفت ئەوە ئەخوێنیتەوە کە لە ژێر کاریگەری ماددە بێهۆشکەرەکاندا بێ. دەرمانناسەکانی مۆساد ئەستەم بوو بزانن ئاخۆ چ جۆرە دەرمانێکیان داوەتێ. ناحۆم ئادمۆنی ئەیزانی کە واتەی بێزاری ئەگەیەنێ کاتێ ئەو ددان پێدانانەی بازۆفت ببێتە مایەی سەرخواردنی. بەڕێوەبەری گشتی مۆساد فەرمانی دایە پسپۆڕانی شەڕی دەروونناسی کە دەست بە کامپێنێک بکەن بۆ ئەوەی پرسەکانی دەستتێکەڵی مۆساد لە بابەتەکە بکەنە دژە هێرش. لە شانشینی یەکگرتوو پەرلەمانتارەکان بە ڕاشکاوانە ڕەخنەیان لە The Observer گرت، چونکە ڕۆژنامەکە بازۆفتی ناردۆتە عێراق. لەو نێوەدا ڕۆژنامەنووسە باوەڕپێکراوەکان چیرۆکی وایان پێگەیشت کە سەرۆکی عێراق سەدام حوسێن. خۆی پابەند بووە بەو پرسە و لەبەر کاسێتی ڤیدیۆیی تەواوی قۆناخەکانی لێکۆڵینەوەکەدا دانیشتووە و چێژی لێ وەرگرتووە. ئەوە هەق نییە کە بە ڕاستی دانەنرێ، بەڵام هەر چۆنێک بێ مایەی لێبوردنە کە بە یادی جیهان بهێنرێتەوە کەوا ئازاردان و کوشتن ئامرازی حکوومەتن. لە ئازاری ساڵی 1990 دا بازۆف لە بەغدا لە قەنارە درا. دوا پەیڤی پێش گیان دەرچوونی، ئەز سیخوڕی ئیسرائیل نیم بوو. لە لەندەن نیکۆڵەس داڤیس هەواڵی ڕۆیتەری لەسەر لەسێدارەدانی بازۆفت لەسەر مێزی نووسینگەی سەرنووسەری هەندەرانی دەیلی میرەری خوێندەوە. هەروەک جاران کە هەواڵێکی نوێی گرنگ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە بێ، یەکسەر بەرەو نووسینگەی ڕۆبەرت ماکسوێڵ ڕۆیشت. لە ساڵی 1974 ەوە ئەو بڵاوکەرەوە دەستڕۆیشتووترین سایان بوو لە شانشینی یەکگرتوودا. داڤیس بە بیر خۆی هێنایەوە، بۆب هەواڵەکەی بێ هیچ کۆمێنتارێک خوێندەوە. بەڵام بۆ خۆشی هیچی لە بیر نەماوە کە لەسەر هەواڵی لەسێدارەدانی بازۆفت چییان لەگەڵ یەکدا گوت. لە نێو ئەوانەی لە ئیسرائیل هەواڵەکەیان پێ گەیشت، یەکێک کە پێشتر سەروسەودای لەگەڵ سەرانی دەزگا سیخوڕییەکان هەبوو، کەسێک بە ناوی ئاری بن مێناشە. تا ئەوکات ئەو هیچی لەبارەی بازۆفتەوە نەئەزانی. ئەوە ڕێگەی لەوە نەگرت کە بن مێنەشای بزۆز خەم لەوە بخوا کە جارێکی دیکە پیاوێکی چاک لە شوێنێکی هەڵە و لە کاتێکی هەڵەدا بەکار بهێنرێ. ئەو حوکمە سۆزداریانە وا لەو پیاوە قۆزە پرچ ڕەشە ئەکەن ببێتە کلیلی چارەسەر لە نێو دەزگا زانیارییەکان. ئەو دە ساڵی ڕەبەق لە ساڵی 1977 تا 1987 پایەیەکی گرنگی لە خزمەتی پەیوەندییەکانی دەرەوەدا، External Relation Department، ERD، وەزارەتی بەرگری ئیسرائیلدا هەبوو، یەکێک لەو ڕێکخراوە دەسەڵاتدار و نهێنییەکانی خزمەتی نهێنیی وڵات بوو. ERD لە ساڵی 1974 دا لەلایەن سەرۆک وەزیرانی ئەوکات ئیسحاق ڕابینەوە دامەزرێندرا. مایەی سەرسوڕمانی و ترسناکی شێوازی هێرشی سوورییەکان لە سەرەتای شەڕی یۆم کیپەر کارێکی وای کرد بگاتە ئەو دەرەنجامە کە تەنها یەک شێواز هەیە بۆ ڕێگرتن لە کەوتنی دەزگاکانی زانیاری، ئەویش دامەزراندنی دەزگایەک بوو کە چاودێری هەموو دەزگاکانی زانیاری بکات لە هەمان کاتیشدا سەربەخۆش زانیاری کۆبکاتەوە. لەژێر چەتری ERD دا چوار هۆبە ڕێکخران. هەرە لە پێشەوەیان SIM بوو. کاری ئەو کۆمەکێکی تایبەتمەندانە بوو بۆ لە برەودابوونی بزووتنەوە ڕزگاریخوازەکان لە ئێران و عێراق، بە پلەی کەمتریش لە سووریا و عەرەبستانی سعوودی. هۆبەی دووهەم، RESH، بەرپرسیار بوو لە پەیوەندیگرتن لەگەڵ دەزگا زانیارییە دۆستەکان، لە نێویاندا نووسینگەی خوارووی ئەفریقای ئاسایشپارێزی وڵات گرنگترینیان بوو. مۆسادیش یەکەیەکی لەو جۆرەی بە ناوی TEVEL بۆ پەیوەندی ڕاگرتن لەگەڵ دەزگا زانیارییەکانی باشووری ئەفریقادا هەبوو. زۆر جاران هەردوو دەزگاکە بەهۆی هاوبابەتییان لەگەڵ یەک گرژە بوون. هۆبەی سێهەمی ERD پەیوەندییەکانی دەرەوەی لە ئەستۆ بوو، کاری لەسەر پاشکۆ سەربازییەکانی دەرەوەی وڵات و کەسانی سەربازی هەندەرانە کرد. هەروەها ئەو هۆبەیە ڕەفتارەکانی کردن و نەکردنی پاشکۆ سەربازییەکانی دەرەوەی وڵاتی خستبووە ژێر چاوەدێرییەوە. ئەوەش بووە مایەی تێکەڵچوون لەگەڵ شین بێت، چونکە ئەو تایبەتمەند بوو بە ناواخنی کارەکە. چوارەمین هۆبەی ERD بە دوانزە زانیاری ناسرابوو، ئەو یەکەیان تەرخان بوو کە پەیوەندیەکانی لەگەڵ مۆساددا ڕابگرێ، بەڵام یەکەکە پەیوەندی لەگەڵ بەرزترین نهۆمی باڵەخانەی شەقامی شاشاوڵ ئاڵۆزتر کرد. لە مێشکی سەرانی مۆساد بێرۆکەیەک زاڵ بوو کەوا ERD مەترسییە بەسەر دەسەڵاتەکەیانەوە. بن مێناشە پەیوەست بوو بە RESH، بەرپرسیار بوو لە دۆسیەی ئێران. ئەو لە سەردەمێکدا دەستبەکار بوو کە ئیسرائیل لەسەر خاڵی وەرچەرخانی لەدەستدانی هاوپەیمانە دەسەڵاتدارەکەی بوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. زیاتر لە چارەکە سەدەیەک بوو شای ئێران زۆر بە توندی لە پشت پەردەوە خەریکی ئەوە بوو وا لە وڵاتە عەرەبیەکان بکا کۆتایی باری دوژمنکاری لەگەڵ ئیسرائیل پێ بهێنن. ئەو هێشتا هەر خەریک بوو لەو بارەیەوە پەرەسەندن بەدەست بهێنێ بەتایبەتیش لای شا حوسەینی پاشای ئوردون. کە ئەوەندەی نەبرد شای ئێران لە ڕێگەی شۆڕشی خومەینی فەندەمەنتاڵیزمی ئیسلامی لە شوباتی ساڵی 1979 دا لەسەر تەخت لادرا. یەکەمین شت کە خومەینی کردی تەلاری باڵوێزخانەی ئیسرائیلی لە تاراندا دایە PLO، ڕێکخراوی ڕزگاریخوازی فەلەستینی. ئیدی ئیسرائیلیش خێرا بەخۆ کەوت تا یارمەتی کوردەکان بدا لە شەڕی پارتیزانیان دژی ڕژێمە تازەکە. بەڵام ئەوەش ڕێگای لەوە نەگرت ئیسرائیل بە چەک یارمەتی تاران بدا دژی شەڕی عێراق. لێگەڕێ با خۆیان یەکدی لەناو ببەن. سیاسەتێک بوو دەیڤید کیمخ و سەرانی دیکەی مۆساد لایەنگری بوون و پیادەشەکرا. هەر زوو بن مێنەشە بە کێمخ پەیوەست بوو بۆ بارکردنی کەشتییەکان بە چەک و ڕەوانەکردنیان بۆ ئێران. لە بەرامبەر بەردانی بارمتەکانی لوبنان، هەردوو پیاوەکە چوونە واشنتن. بن مێنەشە بە گوتەی خۆی چۆتە کۆشکی سپی، لە ڕێڕەوە بەرینەکەی کۆشکی سپی لەگەڵ سەرۆک ڕیگان تەیەکرد و لەگەڵ کارمەندە نزیکەکانی بە ناوی یەکەمی خۆیان یەکدیانە دوان. بە پۆشاکە کەشخە و ناقۆزیەکەی خۆی بن مێناشە میوانی خۆشەویستی ئاهەنگی دەزگا زانیارییەکانی ئیسرائیل بوو کە دەرفەتێک بوو بۆ سیاسەتمەدارە گەورەکان لەگەڵ سەرانی دەزگا سیخوڕییەکان بیروڕا ئاڵوگۆڕ بکەن تا بگەنە قازانجی دووسەرە. کەم وابوو بتوانن وەک بن مێناشە چیرۆکی وا بهۆننەوە. لە سەروبەندی ئەو کاتەی کیم خەریکی دەستپێکردنی گواستنەوەی کاری ناوەرۆکی ئۆپراسیۆنەکە بوو، بن مێناشە بووە ڕاوێژکاری تایبەتی ئیسحاق شامیری سەرۆک وەزیران بۆ کاروباری هەواڵگری. ئەوەش پاشئەوەی بە سەرۆک وەزیرانی گوت کە ئەزانێ هەموو ئەو تەرمانە لە کوێ شاردراونەتەوە. کیمخ هاتە سەر ئەو ڕایە کە بن مێناشە ئەو کەسە نموونەیەیە کار لەگەڵ ئەفسەری دەزگای زانیاری ڕاڤی ئیتاندا بکا کە لە خۆی زیاتر پێیەوە کارانگازە. سەرۆک وەزیران تەواو ڕێگەی دایە و لە کارەکانی دیکەی مۆڵەت پێدا تاکوو تەواو بۆ کارکردن لەگەڵ ئیتان تەرخان بێ. هەردوو پیاوەکە لە ئازاری ساڵی 1981 بۆ نیۆیۆرک گواستیانەوە. ئەوان هەروەک بن مێناشە بە بیر خۆی هێنایەوە، ئامانجێکی ڕوونیان هەبوو. دۆستەکانمان لە تاران دەست لە ئەژنۆ و شەرمن ماونەتەوە بەرامبەر وردەکاریی دەزگا ئەلکترۆنییەکانی هێزی ئاسمانی و بەرگری زەمینییان و دژە ئاسمانییان. قسەی لەسەر نییە ئیسرائیل ئامادەیە لە شەڕەکەیان دژی عێراق یارمەتیان بدا. بە بەکارهێنانی پاسپۆرتە بریتانیەکەیان کە باشترین بەڵگەنامەیە بۆ ئیسرائیل لە ناوجەرگەی ئابووری شاری نیۆیۆرکدا فێرمایەکیان دامەزراند واتە کۆمپانیا. بە چەند جارێکی کەم کۆمەڵەیەکی نزیکەی 50 کەسییان خستە گەڕ تاکو بەدوای کەرەسەی ئەلکترۆنی پیشەسازی ئەمریکیدا بگەڕێن. تاکو کەلوپەلی مەبەستدار ئەدۆزنەوە. هەموو بارێکیش بڕوانامەیەکی لەگەڵدا بوو. لەسەری نووسرابوو دوامەنزڵی کەرەسەکان ئیسرائیلە بێ هەر لەوێش بەکار دێ. بن مێناشە گوتەنی ئێمە بڕوانامەیەکی زۆرمان کۆکردەوە و ڕەوانەی ئیسرائیلمان کردن ئەرشیف بکرێن تاکو گەر هاتوو یەکێک زەحمەتی کێشا تەماشایان بکە. سەرەتا ئامێرەکان بۆ تەلەبیب بارەکران، بەڵام هەر لە فڕۆکەخانە پێش ئەوەی گومرگ بەسەری ڕابگا، هەموویان لە ئێرلەندا لە فڕۆکەیەکی بارهەڵگری بەکرێگیراوی گینس پیت بارەکرانەوە و ڕەوانەی تارانەکران. گینس پیت ئەو کۆمپانیا زەبەلاحە بوو کە بۆ ئەو کارە ئەشیا. هەروەها بێرۆکەی بەکارهێنانی فڕۆکەوانە ئێرلەندییەکان هی ڕاڤی ئیتان بوو. ئەو هەمیشە پەیوەندییەکانی لەگەڵ ئێرلەندییەکان ڕائەگرت، ئەوەی گوت، گەر هاتوو لەگەڵ ئێرلەندییەکان کارت کرد، ئەزانی کەوا ئەوان ڕێساکان ئەزانن، تاقە ڕێساش کە بخوات ئەوەیە ئەبێ هەمان ڕۆژ دەقاو دەق. پارەکە بژمێری. کاتێک ئاستی چالاکیەکان لە نیۆیۆرک بەرزبووەوە، پێویستی بە کۆمپانیایەکی حیساب ڕاگرتن هەبوو کە لەو ڕێگەیەوە بە ملیاران دۆلار لە کڕین و فرۆشتنی ئەو ئامێرە ئەلکترۆنیانە دەستدەکەوت. ناوی ORA بە عیبری واتای چرا ئەدا بۆ کۆمپانیەکە هەڵبژێردرا. لە ساڵی 1983 دا بن مێناشە لە ڕاڤی ئیتانەوە پێی ڕاگەیەندرا کە نیکۆڵاس داڤیس بهێنێتە ڕیزی ORA. پیاوە پیرە سالارەکەی سیخوڕێتی لە ڕێگەی مۆسادەوە بێگومان تێبینی لەسەر داڤیس پەیدا کرد. دەزگاش لە ڕێی بازۆفتەوە کە ڕۆژنامەنووسێکی ئازاد بوو، وتاری بۆ بەشی دەرەوەی وڵاتی میرەرە نووسی. دەربارەی داڤیس شتی 20. درەنگانێکی هەمان مانگ بن مێناشە و داڤیس لە هۆڵی میوانخانەی چەرچڵی لەندەنی یەکدیان دیت. لەو کاتەی کە لە یەک جیا بوونەوە بن مێنێشە زانی کە داڤیس پیاوی ئێمەیە. ڕۆژی دواتر بە یەکەوە بەرکوڵی بەیانیان لە ماڵی داڤیس کرد. لەو کاتەدا جانێت هاوسەری داڤیزیش لەوێ بوو. بن مێناشە هەر زوو بۆی دەرکەوت کە داڤیس ئەترسا هاوسەرەکەی لە دەست بدا، ئەوەشی بە دڵ بوو چونکە خاڵی لاوازییەتی. ڕۆڵی داڤیس لە نێو ORA دا لە یەکدیتنەکەیان لە میوانخانەی دان ئاسادیەی لێواری سەر ئاوی باکووری تەلەبیب دیاری کرا. بن مێناشە گوتی، ئێمە ڕێک کەوتین کە ئەو کەناڵی ئێمە ئەبێ لە لەندەن بۆ چەک. پیاوی پەیوەستی ئێمە ئەبێ بۆ هەر پەیوەندییەکی چەک گواستنەوە بۆ ئێران و وڵاتانی دیکە. لەسەر پۆست ئەدرەسی ORA دا ناونیشانی ماڵی ئەو ئەنووسرێ و بە ڕۆژیش ڕاستەوخۆ ژمارە تەلەفۆنەکەی 3530822 لە لایەن پەیوەندیەکانی ئێرانمان بەکارەهێنرێ. لە بەرامبەردا داڤیس عمولەی کردەی گواستنەوەکە وەرەگرێ و ئەرکە نوێیەکەی ئەبێتە چەقی بازنەی ئۆپراسیۆنەکە. چەک بە گۆڕینەوەی بارمتەکان. هەمووی بەسەر یەکەوە 1.5 ملیۆن دۆلاری لە ڕێی بانکەکانی دورگەکانی کایمان لە بەلچیک و لۆکسمبرگ وەرگرت. بەشێکی پارەکەی دایە گرێبەستی لەیەکجیابوونەوەکەی لەگەڵ ژنەکەی. جانێت یەک جار پارەی 50,000 دۆلاری وەرگرت. داڤیس هەموو قەرزەکانی دانەوە و خانوویەکی چوار نهۆمی پێکڕی. خانووەکە بووە بارەگای سەرەکی ئەوروپی ORA و ژمارە تەلەفۆنەکەشی 2310015 بۆ دەرفەتی دووهەمی پێڕاگەیشتنی بازرگانانی چەک بوو. ئەو بازرگانانە بەشێکی چەسپاو بوون لە ژیانی داڤیسدا. بەهۆی ئەندامێتیەکەی لە دەستەی نووسەرانی دەرەوەی وڵات، داڤیس سەردانی ئەمریکا و ئەوروپا و ئێران و عێراقی کرد. لە ساڵی 1987 دا ئایەتوڵا عەلی ئەکبەر هاشمی ڕەفسەنجانی تەلەکسێکی لە ORA یەوە سەبارەت بە فرۆشتنی 4000 ڕۆکێتی تاو لە بەرامبەر نرخێکی هەرزانی 13800 دۆلار بۆ هەر ڕۆکێتێک پێگەیشت. لەسەر پەیامەکە نووسرابوو، نیکۆڵۆس داڤیس، نوێنەری زامنکاری ORA یە. ئەوە هەر تەنها دەرفەتی کەمپینێک نەبوو بۆ بن مێناشە و نیکۆڵاس داڤیس، بەڵکو بۆ بیچمێکی دەستڕۆیشتووی لە دوورڕا دیاری پشت پەردەی پێشهاتە پەرەسەندووەکان. ڕۆبەرت ماکسوێڵ، هیچ کەسێک بۆ ساتێکیش بێ ئەو ڕاستیە ڕەقیەی داڤیسی بە هەند هەڵنەئەگرت کە بە خۆشیەوە ئەیگوت، بێ هۆ نییە کە ڕۆژ لە کەل هەڵدێ. نهێنییەکانی مۆساد، دەزگای هەواڵگری ئیسرائیل، نووسینی گۆردن تۆماس، وەرگێڕانی لە هۆڵەندییەوە شەفیقی حاجی خدر، خوێندنەوەی حاکم فەرهاد، مۆنتاج و کاری دەنگ سۆران عەبدوڵڵا. بەرتیل و سێکس و درۆ. بن مێناشە لە لەندەن. ماکسوێڵ زەبەلاحی ڕۆژنامەگەری و سیخوڕێتی. سێکس ئەمما سێکس. ڕۆژنامەکانی بریتانیا. سی ئای ئەی و کەی جی بی و گۆرباتشۆف. ناوبژی کردن بە 8 ملیۆن دۆلار. مۆردەخای ڤانونو هەڵەگەڕێتەوە و بڤەیە. دادگایی کردن. ژن و تەفرەدان و سیخوڕێتی. بەشی نۆهەم. ئەڵقەی یەکەم. بارودۆخی بەیانیەکەی کۆتایی مارتی ساڵی 1985 کاتێک بن مێناشە زوو لە ڕێی هێڵی ئاسمانی بریتانییەوە بەرەو لەندەن فڕی، شتێکی دیکە بوو. لەو کاتەی خەریکی بەرکوڵی بەیانی بوو لە نێو فڕۆکەکەدا، بیری لەوە کردەوە کە ژیان هەرگیز ئەوەندە باش بەڕێوە نەچووە. ئەو نەوەک تەنها بڕە پارەیەکی زۆری دەستکەوت، بەڵکو زۆریش شت لە دەیڤید کیمخ لە سەروکاری بەیەکەوەیان لە تەیکردنی ئەمسەر و ئەوسەری دنیادا بۆ چەک ڕەوانەکردن بۆ ئێران فێر ببوو. سەرباری ئەوەش لە گەمەی هێزی نێوانی سیاسەتمەداران و سەرانی دەزگا زانیارییەکان زۆر شارەزا بوو. بە جۆرەی بن مێناشە بازرگانێکی چەکی مامناوەند بە بەراورد لەگەڵ هاوکارە پێشووەکانم وەک لاوێکی بەردەستی قەشە وایە. ئەو گرفتەکەی سەلماند. لە شوێنەواری سەرکێشیەکەی لەشکری ئیسرائیل لە لوبناندا کە لە دواییدا کشایەوە و بە زیان و بێ ورەییەوە مایەوە لە بەلەزبوونیان تاکو دەرهاویشتەی باش ببینن، سیاسەتمەدارەکان دەستی دەزگا زانیاریەکانیان واڵا کرد تا بە شێوازە بێ بەزەییانەکەی خۆیان شەڕی دژی PLO بکەن. لە چاوی ئەوان PLO بناوانی هەموو کێشەکانی ئیسرائیل بوو. دەرهاویشتەکەی زنجیرە شەرمەزارییەک بوو کە تیایدا تێرۆرستە گومانلێکراوەکان تەنانەت خاو و خێزانیشیان بە شێوەیەکی دڕندانە و بە خوێنساردی کوژران. ئیسحاق هۆڤی، سەرۆکی پێشووی مۆساد، جێی لە کۆمیتەیەک گرت کە لەژێر گوشاری جەماوەردا حکوومەت دایمەزراندبوو تاکوو لەو کردەوە دڕندانانە بکۆڵنەوە. کۆمیتەکە گەیشتە دەرەنجامێک کە دەزگا زانیارییەکان درۆیان بە دەستەی دادوەری فرۆشتووە لە کاتی ناچارکردنی درکاندنەکان. زۆر جاران شێوازە پەیڕەوکراوەکان زۆر قێزەون بوون. کۆمیتەکە ڕێنمایی ئەکرد کە لەمەودوا ئەبێ بە گوێرەی ڕێکاری گونجاو هەڵسوکەوت بکەن. بن مێناشە ئەو ڕاستیەی زانی کە ئازاردان بەردەوام بوو، ئەوەش باشە کە ڕێگایەک لە نێو ئەو دڕندایەتیەدا هەیە. ئەوەی خودی خۆی ئەیکرد چەکدانە ئێران بوو تاکو بێژومار عێراقیەکانی پێ بکوژێ، کە بە گوێرەی ئەو، ئەم کارە شتێکی دیکە بوو. هەروەها ئەو خەمی ژانی بارمتەکانی بەیروتی نەئەخوارد هەرچەندە ئەوانیش ببوونە هۆی بازرگانییەکەی. تاقە شتێک کە لای ئەو ئەیخوارد پەیداکردنی پارە بوو. تەنانەت دوای ڕۆیشتنی کیمخیش بن مێناشە بڕوای وابوو کە ئاشەکە ئەو کاتە ئەبێ بوەستێ کاتێ بڕیار بدا. نیازیشی نەبوو جارێ بڕیار بدا تاکوو پێی نەبێتە مەڵتی ملیۆنێر. بە پێی قەبڵاندنەکەی دەسکەوتی ORA ئەبوایە بگاتە سەدان ملیۆن دۆلار. بەشی زۆریشی لەو خانوەی نیکۆڵاس داڤیسەوە ئەهات کە لە بەشی پێشەوەی لەندەن بارەگای سەرەکی ئۆپراسیۆنەکانی ORA ڕێکخستبوو. بن مێناشە ئەیزانی کە داڤیس بەردەوامە لە پارە کۆکردنەوە. چونکە ئەوەی لە ORA دەسەکەوێ زۆر لە مووچەی ساڵانەی وەک دەستەی نووسەرانی دەرەوەی وڵاتی میرەر کە 65,000 پاوەندە زیاترە. ئەوەی مانگێک لە ORA دەسەکەوێ بەقەدەر ساڵێکی مووچەی ڕۆژنامەنووسییەکەیەتی. بن مێناشە گلەیی لەوە نەبوو کە ڕۆژنامەنووس پارچەیەکی زیادەی کێکەکە ببا، چونکە هێشتا زۆری دیکەی لێماوە، هێشتا و هەمیشە کاتی شەمپانیا و کاڤیارە. هەمان خواردنەوە ڕۆبەرت ماکسوێڵ کە لە نهۆمی سەرەوەی باڵەخانەی میرەر بوو بۆ میوانەکانی تێکرد. کاتێک فڕۆکەی هێڵی ئاسمانی بریتانی نیشتەوە. لیمۆزینەکەی ماکسوێڵ بە شۆفێرەوە بۆ بن مێناشە ئامادە بوو. ئەوەش واتای بایەخپێدانی ماکسوێڵی دەوڵەمەند بوو بە میوانەکەی. لە نێو لیمۆزینەکەدا ناحۆم ئادمۆنی بەڕێوەبەری گشتی مۆسادیشی تێدا بوو کە بەر لە یەک سەعات بە گەشتی ئەلعال گەیشتبوو. بن مێناشە پلانی وابوو ئەو کاتە چاوەڕوانیەی لە هیثرۆ بۆ تاووتوێکردنی زانیاری لەسەر بەڕێوەبەری ڕۆژنامە بەناوبانگەکە کە مۆساد کردبوویە سایانمێکی گرنگ تەرخان بکا. ماکسوێڵ لە ساڵی 1984 دا لە کۆتایی کۆبوونەوەیەکی لەگەڵ شیمۆن پێرێز لە ئۆرشەلیم خزمەتەکانی خۆی پێشکەش کرد. ئەوەش کەمێک دوای پێکهێنانی حکوومەتێکی ئیئتیلافی بوو، یەکێ لە کارمەندە نزیکەکانی پێرس دانیشتنی هەردوولای بە بیر هاتەوە کە وەک مەزنە پیاوێک بوو. پێرس ڕەفتاری مەزنە دەسەڵاتدارێکی ئەکرد. هەرچی ماکسوێڵیش بوو ئەو تێبینیەی دا کە ئەز ئامادەم بە ملیۆنان پارە بڕژێنمە ئیسرائیل. هەروەها ئەز هەموو ئابووری نوێی وڵات ئەژیەنمەوە. ئەوەش لەوە ئەچوو کە سیاسەتمەدار لە ڕەوشی هەڵبژاردن دابێ. ئەو سەنگین خۆی نیشانەدا، قسەی بە بەرامبەرە بڕی، ناوبەناو نوکتەی قۆڕ یەکردن. پێرس دانیشتبوو، وای نیشان دا کە پێکەنێ. پێرس هەستی کرد کە ماکسوێڵ بە تێپەڕینی ڕۆژگار پەیوەندی گرنگی لە ڕۆژهەڵاتی ئەورووپادا پەیدا کردوون. دیدارێکی لە نێوان ئادمۆنی و ماکسوێڵ لە سویتە سەرۆکایەتیەکەی میوانخانەی شاداود لە ئۆرشەلیم کە ماکسوێڵ ئەوێی پێخۆش بوو ڕێکخست. ئادمۆنی و ماکسوێڵ هەردووکیان پاشخانی ناوەڕاستی ئەوروپایان هەبوو. ماکسوێڵ بۆ خۆی لە چیکۆسلۆفاکیا لەدایک بووبوو، لە ڕاستیدا هەر ئەوەش بووە مایەی پێشبینیکردنی پێرس، بەلای منەوە ئەو تاقە چیکیەکە کە زۆر باش لەگەڵ پارەدا هەڵەکا. هەردوو پیاوەکەش زایۆنستی پڕ جۆش بوون، بڕوایان وابوو کە خوا مافی داوەتە ئیسرائیل بمێنێتەوە، هەردوو لاشیان حەزیان لە خواردنی خۆش خۆش و نۆشکردنی مەی گرانبەها بوو. ئادمۆنی بە بایەخەوە لە بڕوای ماکسوێڵی ئەڕوانی کە پێی وابوو چ وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و چ یەکێتی شورەوی بە پەرۆشن دەسەڵاتداریەتی جیهان بگرنە دەست، بەڵام بە ڕێگای تەواو لەیەک جیاواز. یەکێتی شورەوی ئەیەوێ کەڵک لە پاشاگەردانی نێودەوڵەتی بۆ ستراتیژی خۆی وەربگرێ، هەرچەندە وەشنتۆنیش جیهانی دابەش کردۆتە سەر دۆست و دوژمن، لە جیاتی ئەوەی هەموو نەتەوەکان بەرژەوەندیی دژبەرایەتی ئایدۆڵۆژییان هەیە. ماکسوێڵ هێشتا هەندێ ڕوانینی دیکەشی هەڵەڕشت. پەیوەندییە نهێنییەکانی سی ئای ئەی لەگەڵ هاوتا دژبەرە چینییەکان کێشمەکێشمی لە وەزارەتی دەرەوە لەسەر ئەوە دروست کردووە کە ڕەنگبێ لە داهاتوودا کێشە بۆ چالاکیە دیپلۆماتی و مەبەستە سیاسییەکان دروست بکات. بەڕێوەبەری ڕۆژنامەکە ڕوانینی کەسیی خۆی لەسەر دوو کەس کە بۆ ئادمۆنی بایەخێکی زۆریان هەیە ڕوون کردەوە. لە یەکێ لە چاوپێکەوتنەکانی لەگەڵ ڕۆناڵد ڕیگندا کە ماکسوێڵ باسیەکرد، هەستی کرد سەرۆک گەشبینێکی یەکڕەنگە و کارێزماکەی وا بەکاردێنێ کە نمایشی سیاسەتمەدارێکی بێبەزەیی پێ بکا. کەموکورتی سەرۆکایەتی ڕیگەن لەوەدایە کە شتەکان بەتایبەتیش ڕۆژهەڵاتی ناوەڕاست ئاسانانە ئەبینێ. بێرۆکەی دووهەم یاخود سێهەمیشی بە ئاستەم باشترە لەوەی یەکەم. ماکسوێڵ دیداریشی لەگەڵ ویلیەم کەیسیدا هەبووە، ڕای وابوو کە بەڕێوەبەری گشتی سی ئای ئەی پیاوێکە بیرمەندییەکەی کورتهێنە. ئەو بە هیچ شێوەیەک دۆستی ئیسرائیل نییە. کەیسی ڕابەرایەتی دەزگایەکی نهێنییە کرد خۆی گوتەنی هیچ شتێک مەحاڵ نییە. لە پشت ئەو دەنگانە بوو کە کاری دەزگای زانیاری لەسەر گۆڕەپانی نوێی سیاسیدا ڕۆڵی هەبێ. ئەوەش هەرگیز ڕوون نەبوو. بە جۆرەی ماکسوێڵ بە تایبەتیش لەسەر پانتایی ئامانجی عەرەبەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئەوانە ئەو ڕستە ئاماژەدارانە بوون کە دەقاودەق لەگەڵ ئەوانەی ئادمۆنی یەکیان ئەگرتەوە. دوای دیدارەکەیان بە ئۆتۆمبێلی تایبەتی ئادمۆنی بەرەو بارەگای سەرەکی مۆساد هاژۆتیان. لەوێ ئادمۆنی میوانەکەی لە هۆبە جۆربەجۆرەکان گێڕا. هەنووکە ساڵێک دواتر لە 15 ی ئازاری ساڵی 1985 دا جارێکی دیکە یەکدیان دیتەوە. هەر کە ئادمۆنی و بن مێناشە گەیشتنە نووسینگەی ماکسوێڵ لە باڵەخانەی میرەر لە لەندەن، کەرتی های هۆڵبۆرن. گوێیان لە خانەخوێکەیان بوو کە میوانێکی دیکە ئامادەیە کێک و قاوەیان لەگەڵدا بخواتەوە. هەروەک جادووگەرێک کەروێشکێک لە ناو شەپقەکەی دەربهێنێ، ماکسوێڵ ڤیکتۆر چیپریکۆڤ، یاریدەدەری بەڕێوەبەری KGB، یەکێک لە سەرە دەسەڵاتدارەکانی دنیای سیخوڕێتی لە جیهان پێناساندن. دواتر بن مێناشە بە هەستێکی ئوستادانە ددانی پێدانا کە ڕەنگبێ ناکۆک بێ کەوا لەگەڵ سەرێکی KGB لە نووسینگەیەکی ڕۆژنامەیەکی لەندەنی ڕووبەڕوو ببیەوە. بەڵام لەو ڕۆژگارەدا سەرۆک میخائیل گۆرباچۆف باشی لەگەڵ سەرۆک وەزیران مارگرێت تاچەردا هەڵەکرد، لەبەرئەوە نامۆ نەبوو گەر چیبریکۆڤ لە لەندەن ببینێ. جێی گومانە گەر بناخەدانەری تاچەریزم و بنەما سەربەستیەکانی ئەجێندای گفتوگۆکانی بە لایدە نەزانیبێ، بن مێناشە و ئادمۆنی ڕکێفی گفتوگۆکانیان لە نووسینگەی ماکسوێڵ و لەسەر کورسیە چەرمەکان گرتە دەست. ئەوان ئەیانویست بزانن ئاخۆ ئەکرێ لە ڕێی بانکەکانی یەکێتی شورەویەوە پارە ڕەوانە بکرێتەوە؟ چیبریکۆف متمانەی ئەوەی دا بڕە پارەکە بگەیەنرێ، پارەکەش لە سوودی ORA لەو سەودایەی چەک فرۆشتنی ئامریکا بە ئێران بەدەست هاتووە. چیبرکۆفیش ئەیویست بزانێ ئاخۆ بڕی پارەکە چەندە. بن مێناشە لە بەرسڤدا گوتی 450 ملیۆن دۆلاری ئامریکاییە، بەڵام بێگومان ئەوەندەی دیکەشی دێتە سەر. ڕەنگبێ هەمووی ملیارێک یان زیاتر بێ. چیبەرکۆف ئاوڕێکی لە ماکسوێڵ دایەوە تاکوو بزانێ کە بە تەواوی گوێی لێ بووە، ماکسوێڵیش بە ورە بەرزییەکەوە ئەوە تازە پرۆسترۆیکایە. بۆ بن مێناشە گواستنەوەی پارەکە زیاتر داهات ڕژان بوو بۆی، هیچ ئەڵقەیەکی ناوبژیی سەودایەکە بێ عمولە نابێ. ئەو دوو کەسانەش ماکسوێڵ بە هۆی پەیوەندیە بەربڵاوەکانی و چیبەرکۆفیش وەک دەسەڵاتدارێکی وڵاتەکە متمانەدارتر بوو تاکوو پارەکە بە بێ دەست لێدان بگا. لەسەر ئەوە ڕێکەوتن کە 450 ملیۆنی یەکەم لە ڕێگەی کرێدت سویسەوە بۆ بانکی بودابێست لە هەنگاریا بنێردرێ، بانکی ناوبراویش پارەکە ئەنێرێتە بانکەکانی دیکە لە یەکێتی شۆرەوی. ڕۆبەرت ماکسوێڵ بە یەکجار داوای 8 ملیۆن دۆلار بۆ ناوبژیکردنەکەی کرد، ئەوەش بە تەوقەکردنێک بۆی سەلمێنرا. ماکسوێڵ بە خۆشیی پاشەڕۆژی ڕووسیا پێکی شەمپانیای لەگەڵ میوانەکاندا هەڵدا. دواتر بە کۆپتەرە تایبەتیەکەی خۆی گەیاندنیەوە فڕۆکەخانەی هیترۆ تا لەوێوە بۆ وڵاتەکانیان بفڕن. بێجگە لە نیکۆڵاس داڤیس هیچ ڕۆژنامەنووسێکی دیکە کە لە باڵەخانەی میرەر بوون هەستیان بەو هەواڵە مەزنە نەکرد. پاشتر بەڵام درەنگ نا ئەو باسە کەوتە نێو ناوان. ئەوسا ماکسوێڵ ناپاکی لە پیشەی ڕۆژنامەگەرێتی کرد تاکوو هەوڵی پاراستنی ئیسرائیل بدا. هەر لە سەرەتای پەیوەندییەکانی ماکسوێڵ بە مۆسادەوە ئەوە ڕوون بووەوە کە مەکسوێڵ لەوە بەهادارترە کە بە کاری زانیاری کۆکردنەوەی ڕۆژانەوە خەریک بکرێ. یەکێک لە ئەندامە کاراکانی دەزگای زانیاری ئیسرائیل سەبارەت بە ماکسوێڵ گوتی، ماکسوێڵ میستەر فیکستی مۆساد بوو لە ئاستێکی بەرزدا. ناوی ئەو دەرووی زۆری لەسەر ئاستی باڵادا لێکردینەوە. هێزی ڕۆژنامەکانی ببوونە مایەی متمانەدار کە سەرۆک دەوڵەت و سەرەک وەزیرەکان ئامادەبوون پێشوازی لێبکەن. لە سۆنگەی ئەو سیاسەتەشەوە ئەوان وەک دەوڵەتمەدار هەڵسوکەوتیان لەگەڵدا ئەکرد، بێ ئەوەی ئاگایان لەوە بێ کە ئەو زانیاریانەی لێیان وەرەگرێ لە کوێ ئەنیشێتەوە. زۆر لەو شتانەی گوێی لێ ئەبوون هەر قسەی ڕووت بوون، بەڵام لە نێویاندا پارچە ئاڵتوونی زانیاریش هەبوون. ماکسوێڵ لە هونەری چۆنیەتی پرسکردن گەیشتبوو، ئەوەش نەوەک لە ئێمەوە فێر بووبێ، بەڵام بێگومان سەرەداویشی لە ئێمە وەرگرتبوو کە ئاراستەی گفتوگۆکانی دەستنیشان بکا. لە 14 ی سێپتەمبەری ساڵی 1986 دا ڕۆبەرت ماکسوێڵ ڕاستەوخۆ بە هێڵە پەیوەندیەکەی نێوانیان زەنگی بۆ ناحۆم ئادمۆنی لێدا تاکو هەواڵێکی پەشۆکاوئامێزی پێ بڵێ. ڕۆژنامەنووسێکی کۆڵۆمبی بە ناوی ئۆسکار گورێیۆرۆ پەیوەندی بە سەندەی میرەر کە یەکێک لە ڕۆژنامەکانی ماکسوێڵەوە کردووە تاکو چیرۆکێکی هەستیاریان بۆ بگێڕێتەوە، چیرۆکێک. کە بە یەکجار ئەو پەردە تەنکەی بەسەر مەڵبەندی ناوەکی دێمۆنادا دراوە هەڵەداتەوە. گوایە گورێرۆ زانیارییەکانی لە یەکێ لە کارمەندە تەکنیککارەکانی کە لە ئەنجومەنی کارپێکراوە ناوەکیەکانە وەرگرتووە. لەو ماوەیەدا کارمەندەکە وێنەی شوێنەکەی و هەندێ بەڵگەی دیکەی کۆکردوونەتەوە و ئەیسەلمێنێ کە ئیسرائیل لە ناوچەکەدا خاوەن هێزێکی ناوەکییە، خاوەنی سەت کڵاوەی ناوەکییە کە هێز و توانای تێکدەرانەی هەیە. هەروەک هەموو تەلەفۆنە ڕاستەوخۆکان بۆ بەڕێوەبەری گشتی مۆساد، ئەوەشیان ئۆتۆماتیکیانە تۆمار کرا. هەمان ئەندامی کارای دەزگای زانیاری ئەوەی دەربڕی کە دەمەتەقێ تۆمارکراوەکە ئەو قسە گۆڕینەوەی نێوانیانی تێدا بوو. ئادمۆنی، ناوی تەکنیککارەکە ئەزانی؟ ماکسوێڵ، مۆردەخای ڤانونو. ئادمۆنی، ئەو ئێستا لە کوێیە؟ ماکسوێڵ، بە ڕای من لە سدنی ئوسترەلیایە. ئادمۆنی، زەنگت بۆ لێدەمەوە. یەکەمین تەلەفۆنی ئادمۆنی دوای ئەوە بۆ شیمۆن پێرێزی سەرۆک وەزیران بوو، ئەویش فەرمانی دا هەموو شتێک بکرێ تا بارودۆخەکە ڕزگار بکرێ. بەو چەند پەیڤانە پێرس ئەوەی پەسەند کرد ئۆپراسیۆنێک کە نمایشی ئامانج دڵڕەقانەی مۆساد بوو ئەنجام بدرێ. پیاوەکانی ئادمۆنی ئەوەیان ڕوون کردەوە کە ڤانونو لە فێبروەری ساڵی 1977 تا نۆڤەمبەری ساڵی 1986 لە دیمۆنا کاری کردووە. ئەو لەوێ لە دوو ماچۆن یەکێک لە نهێنیترین یەکەی بەرهەمی دەزگاکە ئیشی کردووە. ئەو تەلارە بێدەلاقەی کۆنکرێت داڕێژراوە لە ڕووی دەرەوەی لە کۆگایەک ئەچوو. دیوارەکانی ئەوەندە ئەستوور دروست کرابوون تەنانەت بۆ بەهێزترین سیستەمی سەتەلایتیش ئەستەم بوو ناواخنەکەی بپشکنێ. دیوارە ساختەکەش دەیبردیە لای ئەسانسێرەکان کە شەش نهۆم بۆ شوێنی یۆرانیۆم دائەبەزی و تیایدا کار لەسەر چەکی ناوەکی ئەکرا. ڤانونو ئەیتوانی بچێتە هەموو گۆشەکانی مۆڵگەی ماچۆن توو. ناسنامە تایبەتە کۆددارەکەی بە ژمارە 520 هاوکار لەگەڵ واژۆکەی لەسەر ڕاگەیاندنە نهێنی پارێزەکەی کە بەپێی قانوونی نهێن پارێزیی سوێندی لەسەر خواردووە. دەرفەتی ئەوەیەدا بێ ئەوەی کەسێک ڕێگەی لێ بگرێ لە کاتی کارەکانی وەک مینا هێڵ یەکێک لە دەستەی کارمەندەکانی شەو ئەم سەر و ئەوسەری دەزگاکە بکا. ئادمۆنی سەرسام گوێی لەوە بوو کە ڤانونو بە دڵنیاییەوە چەند مانگان بە شێوەیەک لە شێوەکان بە دزییەوە وێنەی سەر لەبەری دەزگاکەی گرتووە. وێنەی کەلوپەل و ئامێرەکان، کابینەی تیشکدانەوەکان، ماشێنی گواستنەوە و کارپێکردنی یۆرانیۆم، ئاماژەی ئەوە هەبوون کە فیلمە تۆمارکراوەکانی لە باوڵی جلەکانە شاردەوە تاکو لە بەرچاوی باشترین دەزگای ئاگاداری مەڵبەندەکە ئاودیویان بکا. ئادمۆنی ئەیویست بزانێ چۆن ڤانونو هەموو ئەو شتانەی پێکراون، ڕەنگبێ شتی زیاتریشی لە بن سەردا بێ. وا دابنێ کە کەلوپەلەکانی دایە دەست سی ئای ئەی یان یەکێتی شورەوی یاخود ئینگلیزەکان یان چینیەکان ئایە چی ئەبێ؟ زیانەکە ئەوەندە گەورەیە مەزەندە ناکرێ. ئەوسا ئیسرائیل بۆ هەموو جیهان دەرەکەوێ کە نەتەوەیەکی درۆزنە. ئەو توانایەی هەیە بەشێکی گەورەی دنیا تەخت بکا. ئایە ئەو ڤانونوە کێیە؟ بۆ کێش کارەکە. زۆری پێ نەچوو بەرسڤەکان دەرکەوتن. ڤانونو جوولەکەیەکی مەرۆکۆیی بوو، لە سیازدەی ئۆکتۆبەری ساڵی 1954 دا لە مەراکش لە دایک بووە. دایک و باوکی دوکانێکی بچووکیان هەبووە. کاتێکیش لە ساڵی 1963 دا لە مارۆکۆ ئەنتی سامیزم بە یەکجار دەرکەوت و کاری توندوتیژی لێکەوتەوە، خانەوادەکە بەرەو ئیسرائیل کۆچی کرد و لە بئر سەبعە لە بیابانی نەقەب ئاکەنجی بوون. وەک نەوجەوانێک مۆردەخای ڤانونو ژیانێکی ئاساییانەی بردە سەر، وەک هەموو لاوێک بانگی خزمەتی سەربازی کرا. ئەوکات پرچی سەری هەڵوەرا و کەچەڵ دەرکەوت، بە شێوەیەک کە لە هاوتەمەنە 19 ساڵییەکانی گەورەتر دیار بوو. ئەو لە یەکەی مینهەڵگرتنەوە گەیشتە عەریفی پلە یەک و لە بەرزاییەکانی جۆلان خزمەتی کرد. دوای تەواوبوونی ماوەی خزمەتی سەربازی، ناوی خۆی لە زانکۆی ڕامات ئەڤیڤ لە تەلەڤیڤ نووسی. وەلێ. دوای کەوتنی لە دوو ئەزموونی فیزیا لە یەکەمین ساڵیدا دەستبەرداری خوێندنەکەی بوو. لە هاوینی ساڵی 1976 دا بە پیر بانگەوازی خولێکی تەکنیکی لە دیمۆناوە چوو تاکو دواتر ئیشی دەست بکەوێ. دوای گفتوگۆیەکی دوورودرێژ لەگەڵ سەرۆکی بەشی ئاگالێبووی دیمۆنا، ئەو دوای خولێکی چڕ و پڕ لە سروشتزانی و کیمیا و بیرکاری و ئینگلیزی وەرگیرا. لەوێ ئەرکەکانی بە باشی ڕایی کرد تا لە فێبروەری ساڵی 1977 دا وەک تەکنیککارێک لە دامەزراوەی دیمۆنا دەستبەکار بوو. لە نۆڤەمبەری ساڵی 1986 دا پێی گوترا کە لەسەر ئیشەکە دەرکراوە. لە فایلەکەی تێبینی ئەوە هەبوو ناوبراو چەپێکی هەواداری عەرەبەکانە. ڤانونو لە ئیسرائیلەوە ڕووەو ئوسترالیا ڕۆیشت. لە ئایاری ساڵی دواییدا گەیشتە سیدنی. لە ئانوساتی گەشەیدا ڕەوتی زۆر لە گەنجانی ڕۆژهەڵاتی دووری بڕی. سەرەتا ڤانونو زۆر بە توندی وازی لە بڕوای جوێتی هێنا و چووە سەر دینی کریستیانی. ئەوە وێنەی ئادمۆنی بۆ ناوبراوی کردبوو کە سەرچاوەی زانیارییەکانی لە دەلاوە بۆ ئەهات. ڤانونو لە ڕووی فیزیکییەوە جێی تێبینی نییە و کەسێکە گۆشەگیر، بێ دۆستی کچ، بەردەوام لە ماڵ سەری بەسەر کتێبەکانی فەلسەفە و سیاسەتدا گرتووە. دەروونزانەکانی مۆساد بۆ ئادمۆنیان شیکردەوە کە کەسێکی وەک ئەو ڕێ تێئەچێ لەژێر کاریگەری لێشێوانی هەستی بەهادارێتی و وڕێنەکردن زۆر گەوجانە ڕەفتار بکا. یەکێک بەو جۆرە کەسایەتیە بێ لەوانەیە مەترسیدارێکی پێشبینی نەکراو بێ. لە ئوسترالیا لەو شوێنەی کە ڤانونو لە بۆیەکردنی کڵێسەیەک کاریەکرد، ئۆسکار گوریۆریۆی ڕۆژنامەنووسی کۆڵۆمبی ناسی کە لە سیدنی کاریەکرد. هەر زوو ڕۆژنامەنووسە زۆر بڵێکە چیرۆکی وای ئەگێڕانەوە برادەرەکانی لە گەڕەکی پیس و پۆخڵی کینگس کرۆس شادمانەکرد. ئەوەیە گوت گوایە یارمەتی زانایەکی فیزیاوی ناوەکی ئیسرائیلی داوە کە پلانەکانی ئیسرائیل بۆ هێرشکردنە سەر عەرەبەکان بە چەکی ناوەکی بدزێ و ئێستاش کابرا لە گەڕەکێکی دەرەوەی شار لە ناونیشانێکی شاردراوە ئەژی. گۆریرۆش سەرقاڵی ڕێکخستنی فرۆشتنی هەواڵی سەدەکەیەتی. ڤانونو زۆر بە توندی دنەی چیرۆکەکەی خۆیەدا تاکو هەرمین پەیدا بکا. لەو نێوەدا ئەو کابرایەکی پاسیڤ بوو ئەیەویست چیرۆکەکەی لە ڕۆژنامەیەکی جددیدا بڵاو بکاتەوە تاکو جیهان لە مەترسی هێزی ناوەکی ئیسرائیل وشیار بکاتەوە. گێرۆرۆ پەیوەندی لەگەڵ نوێنەرایەتی سەندەی تایمز لە سدنیدا پەیدا کرد. ڕۆژنامە لەندەنییەکە کە ناوبانگی بۆ بیۆریەتیەکەی ئەگەڕێتەوە، پەیامنێرێکی ناردە سدنی تاکو بە تەواوی گوێ لە گێرۆرۆ ڕابگرێ. کاتێکیش لە گێڕانەوەی چیرۆکەکە دادۆشرا، هیچ شتێک بۆ فەنتازیای گۆرێرۆ نەمایەوە، کۆڵۆمبییەکە هەستی کرد کەوا دەستی لە زانیارییەکانی ڤانونو بەرەبێ. ئەو هەستەش ئەو کاتە زێدە بوو کە پەیامنێرەکەی سەندەی تایمز ڕایگەیاند کە بەنیازە ڤانونو لەگەڵ خۆی بباتە لەندەن. چونکە لەوێ باشتر گوتەکانی دەسەلمێنرێن. ڕۆژنامەکە ئەیویست بە درێژی سەربردەکەیان بۆ زانایەکی فیزیاوی ئینگلیزی بۆ پرسی ڕاستگوێیەتی هەڵڕێژێ. گێرۆرۆ ڤانونو پەیامنێرەکەی دیتن کە سواری فڕۆکە ئەبن و بەرەو لەندەن ئەفڕن. ئەوەش بووە مایەی خەمناکی بۆی. ئەو کەسێکی ئەویست ئامۆژگاری بکا تاکو بە تەواوی دەستی بە کارەکە ڕابگا. تاکە کەسێک بیری بۆی چووبێ ئەندامێکی پێشووی دەزگای زانیاری و ئاسایشپارێزی ئوسترالی ASIS بوو، پێی ڕاگەیاند کە سەندەی تایمز هەواڵێکی دنیالەرزێنی سەبارەت بە کارەساتی ناوەکی لە بن دەست دەرهێناوە. دواتر بە دوور و درێژی باسی ئەو شتانەی بۆ کرد کە ڤانونو لە دیمۆناوە ئاودیوی کردبوون، کە بریتی بوون لە 60 وێنەی ماچۆن تو لەگەڵ نەخشە و نیگاری دیکە. ئەو کەرەسانە بەڵگەی ئەوە بوون کە بێگومان ئیسرائیل هێزی ناوەکی هەشتەمە لە جیهاندا. ئەم جارەشیان گۆرێرۆ کورتی هێنا و لە دەرگای کەسێکی هەڵەی دا. کۆنە جاسوسی ئوسترالی زەنگی بۆ دەزگا کۆنەکەی لێدا و هەموو ئەوەی گۆریرۆ بۆی باس کردبوو بە سەروبەری لە چنگی دەزگای نا. لە نێوان مۆساد و ASIS دا پەیوەندییەکی هاوکاریی توند و بەند هەبوو. مۆساد زانیاری پەڕینەوەی تێرۆرستە عەرەبەکانی بۆ ئەو بەری پاسیفیک ئەدایە هاوەڵە ئوسترالیەکەی ASIS. ئاگاداری کاتسای پابەند بە باڵوێزخانەی ئیسرائیلی لە کانبێرا کردەوە. قسەی ئەو گوتە تەلەفۆنیەش ڕاستەوخۆ بۆ ئادمۆنی فاکس کرا. ئەویش تا ئەهات هەواڵی متمانەدارتری پێ گەیشت. لە درێژەی گەشتەکانیدا بۆ ئوسترالیا، ڤانونو لاشی دابووە نیپاڵ، لەوێش سەرێکی لە باڵوێزخانەی یەکێتی شوورەوی لە کاتماندۆ دابوو، بەڵام ئایە لەوێش کەلوپەلەکانی نیشانی ئەوان دابوون؟ سایانێکی سەر بە دەستەی کارمەندانی پاشای نیپاڵ خەریکی وەڵامی پرسەکە بوو. سێ ڕۆژ لە سۆراخکردن ئەنجا بۆی دەرکەوت کە ڤانونو بۆ ئەوە چووبووە نیپاڵ تا بزانێ بە چ پاسپۆرتێک ئەتوانێ بچێتە یەکێتی شوورەوی و پشووی تێدا بەسەر ببا. ئەوانیش دەستەیەک کاغەز و فۆرمیان داوەتێ تا پڕیان بکاتەوە. لەو سەعاتانەی ڤانونو لە نێو فڕۆکەدا بوو بۆ لەندەن، گۆریرۆ بە هەر شێوەیەک بێ هەوڵی دا کۆپی ئەو کەرەسانەی لە ڤانونوەوە بەردەستی کەوتبوون بداتە دوو ڕۆژنامەی ئوسترالی. ڕۆژنامەکانیش شتەکانیان بە ساختە زانی و بە لایانەوە نا. لە بەرزبوونەوەی ئاستی نائومێدیدا گۆرێرۆ بە خۆی بلیتێکی بڕی و بەرەو لەندەن فڕی تا سەر و سۆراغی ڤانونو بکا. کاتێک ڤانونوی نەدۆزیەوە بە خۆی و کۆپی وێنەکانی ڕووی لە سەندەی میرەر کرد. لە نێویاندا وێنەیەکی ڤانونوش هەبوو کە لە ئوسترالیا گرتبووی. لە چەند چرکەساتێکی کەمدا نیکۆڵاس داڤیس لە مەسەلەکە ئاگادار کرایەوە و یەکسەر خۆی گەیاندە لای ماکسوێڵ. ئەویش زەنگی بۆ ئادمۆنی لێدا. دوای چەند سەعاتێکی دیکە کاتێ بەڕێوەبەری گشتی مۆساد زەنگی بۆ ماکسوێڵ لێدایەوە، سەرسامییەکی نوێی دیکە چاوەڕوانی ئەکرد. سەندەی تایمز چیرۆکەکەی بە جددی وەرگرتبوو. بۆیە زۆر گرنگ بوو بزانرێ ئاخۆ تەکنیککارەکە بە دەقاودەقی چ جۆرە وێنەیەکی گرتووە. بەو مەرامەی ئەوانیش بکەونە خۆ تا هەرچی زووترە قەبارەی زیانەکە گەورە نەبووە پەردەپۆشی بکەن. هەواڵەکانی ئوسترەیلیا وایان ڕائەگەیاند کە گۆرێرۆ لەبەر چاوتێبڕینە پارە بەدوای ئەو کارانەدا ئەچێ. گەر هاتوو سەلمێنراش کەوا ڤانونو هەمان مەبەستی هەیە، ئەوا ئەتوانرێ دژە هەڵمەتێکی ڕاگەیاندنیان لە هەمبەردا بکرێ تاکو کارێکی وا بکەن کە بڵێن دوو کەسی هەڵخەڵەتێنەر سەندەی تایمسیان لە خشتە بردووە. بۆ ئەو هەڵمەتە بن مێناشەی ماندوونەناسیان جۆشدا. ئادمۆنی بن مێناشەی بەگەڕ خست بچێتە لەندەن تا دەستی بگاتە ئەو وێنانەی گۆرێرۆ نیشانی سەندەی میرەری داون. پاشان بن مێناشە بە سیمۆر هێرشی ڕۆژنامەنووسی دێرینی گوت، نیکۆلاس داڤیس دیدارێکی ئەوێ لەگەڵ ڕۆژنامەنووسێکی بەپەرۆشی ئامریکی کە خۆم بووم ڕێکخست. لەو دیدارەدا ڕۆژنامەنووسە ئەمریکیەکە وای لە گۆرێرۆ کرد کە چیرۆکەکەی بە لایەنی سێهەم بفرۆشێتەوە و دوو وێنەی ڕەنگینی ڤانونوشی نیشان بدا. ئەوەی بۆ بن مێناشە زەحمەت بوو ئەوە بوو کە هیچ شتێکی سوودبەخشی لە وێنەکاندا نەبینی چ جای واتاکەی. پێم گوت کۆپی ئەو وێنانەم ئەوێ. ئەویش هیچی نیشان نەدا. ئایا ئەتەوێ پارە ببینی؟ من ئەمەوێ ئەوە بزانم ئایا وێنەکان ڕاستین؟ دڵنیام کردەوە کە نیکۆلاس داڤیس زامنی منەکە. گۆرێرۆ سێ دانەی کۆپیکراوی وێنەکانی ڤانونوی دایە بن مێناشە. وێنەکانیش ڕاستەوخۆ بە تەتەر ڕەوانەی تەلەبیب کران. گەیشتنی وێنەکان لێ وردبوونەوەی زیاتری خواست. دەستەی دیمۆنا وێنەکانی ناسییەوە کە هی ماچۆن تون. یەکێک لە وێنەکان هی بەشی سەرە ناوەکیەکان بوون کە بۆ مینەکان دانرێن، ئەوانەی لەسەر سنووری سووریا لە بەرزاییەکانی جۆلان دەرهێنراون. ئیدی هیچ نەماوە گومان بخاتە سەر ڕاستگۆیەتی ڤانونو. هەر زانایەکی فیزیاوی لە وێنەکاندا بڕوانێ ئامێرەکان ئەناسێتەوە کە بۆ چ شتێک بەکاردێن.